مامۆستا گیان بەخێر بێ یاخوا. سڵاوی خوات لێ چۆنی؟ ئای خوا لێ بەخێر بێ یاخوا زۆر خۆشحاڵین. خۆشحاڵترم. ئەمڕۆ لە یەکەم پۆدکاستی ڕوانگە لە وەرزی دووەمە کە میوانمان بووی لێرە ئێمە زۆر خۆشحاڵین. هەر موبارەک و بەردەوامیتان بۆ خوازم ان شاء اللە سەرکەوتوو بن. جەنابیش یەکێکی لە گەنجینەکانی ئەم نیشتیمانە. سەلامەت بن. پێمان خۆش بوو ئەمڕۆ لەگەڵ گەنجینەکەمان لێرە لە ڕوانگە هاتیە ڕوانگە ڕوانگە ئاوەدان کردەوە. خوای گەورە قبوڵمان کا ان شاء اللە لای خۆی و ئومێدەکەم ان شاء اللە بتوانین ئێمە یانی تۆوی خێر بین بۆ چاندنی بیری باش لە ناو کۆمەڵگامان و بۆ زیندووکردنەوەی گەنجەکانمان لەو ئاراستەیەی کەوا ئیستا کۆمەڵگا ئەیانەوێ بەرەو لاری گەنجەکان ببەن ئیشەڵا هەوڵ بدەین ئێمە تۆوی خێر بین بۆ چاککردنەوەی ڕێگای گەنجان ان شاء اللە بۆ هیوایان ئەم پۆدکاستش بێتە پەیامێک بۆ گەنجانەی کە تەمەشامان ئەکەن ئەمڕۆ ان شاء اللە مامۆستا گیان جەنابم مامۆستای ئاینی ئەتوانم بڵێم شاعیریشی لە لایەکی تریشەوە لە بواری فەلەکناسی ئەوانە کارەکەی ئەوجە پێم خۆشە بیدایەت بەو پرسیارێک دەست پێ بکەم ئەوەی کە ئەزانم من زۆر جار لە میوانەکانم پرسیوە تەمەنە پ ساڵە یا 6 ساڵە ئەو تەمەنت پڕ لە چی بووە زانام تۆ پەنجانی کەمتری با هەر بیڵێم ساڵی 47 ساڵی پڕ لە چی بەڵێ پێشەکی بە ناوی خوا زۆر خۆشحاڵ بووم بۆ ئەم دیدارە لە ڕاستە ئەگەر کەسێک پرسیارم لێ بک بڵێ 47 ساڵە چیت کردووە من ئەتوانم بڵێم 47 ساڵی هەنگاو من هەمیشە لە ڕێگەدام سپاس بۆ خوای گەورە ئەم ژیانەمەوە دەلێ ڕازیم سپاس بۆ خوا کە خوای گەورە مێربان منی خستە سەر ڕێڕەوێک قەت لێی نەوەستاوم هەتاکو ئێستش گەنجانێک تەمەنیان لە سەرەتای پێش بیستەکانیشە ناتوانن وەکو من لە ڕێگا بن ناڵێم هەمووی بەڵام ئەوانەی کە لە نزیک من و لە دەور من ئەزان کە من کەسێکم هەمیشە لە هەنگاوەمە تام 47 ساڵەکە مناو بدەم هەنگاو من لەوانەیە لە ناو پرسیارەکان زیاتر دەرکەوێت کە چۆنە من کۆمەڵێک ینی تەجرەبەی ژیان فێری کردوم کە هەنگاو بنەم لەمپەری زۆر زۆر هاتۆتە ڕێگەم یعنی ئاستەنگی زۆرم بۆ دروست بووە دژایەتی زۆر کراوم هەوڵی شکاندنم زۆر دراوە بەڵام سوپاس بۆ خۆی گەورە مهرەبان من کە قەنەعەتم وایە هەوڵدان بۆ لوتکە، پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوای لەسەر بێ فەرمی ئینسانی موسڵمان وەک دارخورمایە، دارخورما قەت گرنگی ناداتە باو گژ و گیا و کۆمەڵە شت، بەرەو لوتکە ئەڕوا، کەی گەیشتە بەرزایی خۆی ئیتر لەوێ شیرینی ئەگرێ، من بەڕاستی ئەوە دیدی منە بۆ ژیان. مەبەستت لەو هەنگاوانە زام لە وزە و تاقەشە بەس ماشەڵا هەر بەو گوڕوتین و بەو تاقەوە هەر ماوە ئەزانم مەبەستی ئەوەیە لەگەڵ گەنجەکانا ئەڵێی هەنگاوانێ مەبەستی هەنگاوەکان خێراترە تا ئێسەش. بەڵێ گەنجیش الحمدللە گەنجی ئەم سەر ناڵێم یانی هەمووی بەس من ئەوەی کە لە نزیکمە لە دەوروبەرمە ئەزانێت زۆر گەنجانە ئیستەش هەر لە من وا ئەزانم هەتاکو ئیسە لە وەکو 18 ساڵێک هەنگاوەنم لە خوێندنەوەما لە نووسینما لە کۆکردنەوەی مەعلوماتما یانی قەت ناوەستم لە بەرەو پێش چوون. ڕاستە مامۆستا باسی ئەوە کرد کە زۆر دژایەتی کراوی شعرێکم بە یاد هاتەوە کە شعری مامۆستا ئەحمەد مفتی زادەیە ئەڵێ داری بێداری وا حەسێ بۆ خۆ داری بەرداری ئیتر بەرپەڵ بە لەسەر خۆ وچان لەسەر خۆ دەرکە تا عاقڵ و ژیریە چنێ بارێ سەد گەوج و نەزانە دەنازارێ سەد لە سەد وایە ڕاستە وەڵای ئێمە پێشتر بەڕاستی من وامەزانی ئەم دژایەتیانە ڕێگرییە، بەڵام لە دوای خوێندنەوەی کتێبی شوکران ئەیها الاعداء سەلمان عۆدە گەیشتمە قەناعەت هەموو خوایش لە قورئانە لە ئاەتە فەرمێ وکذلك جعلنا لكل نبي عدوا من المجرمين ئەفەرمێ بۆ هەموو پێغەمبەرێک دوژمنێک مجرمێکی زۆر گەورە لە شوێنی ترە فەرمێ شیاطین الانس والجن خوای گەورە مێرەبان دوژمن دایمە بۆ دۆستەکانی خۆی دانات بەڵام ئەوانە دروست کردنە من لە کتێبی شکرن ئەیو لەعدای دکتۆر سەلمان عۆدە تێگەیشتم کە دوژمنەکان ئێمە پاڵەنێن بۆ پێشەوە بەڵام زۆر پێمان ناخۆشە کاتە ڕەخنەمان لێگرن ئەگەر ئەو ڕەخنەمان لێ نەگرن نەخەوین بەڵام ئەوە نایڵن بخەوین زۆر گرنگە وروژێنە مامۆستا زۆر یارمەتیدەرە دروستکەرە بەڕاستی ئەوەی دوژمنان شەڵە دوژمن نینەوانە بەڵام ئەوەی کەوا وەکو دژایەتی و دژایەتیمان ئەکەن زیاتر سوودمان پێگەین لەو مامۆسایانەی کە دەرسمان ئەدەن. جا مامۆستا بەو مانای مامۆستا ڕەخنەی پێ خۆشە توانای ڕەخنە بەڵێ بەڵێ من دەرگام زۆر کراوەیە بۆ ڕەخنە الحمدلله. سەلامەت گە مامۆستا گیان دەست خۆش بێ با هەر لە ژیانی مناڵی تۆ دەست پێ بکەم. ان شاء الله. تۆ خەڵک کەلاریشی مامۆستا؟ من با بە کورتی بۆی تۆزێ تێکەڵ و پێکەڵێکە ڕێککەمەوە. دەی باش. من باوکم مناڵی بانی خێڵانە. لە دەربەنی خان تقریبان پێگەیشتون و دایکمی خواستووە ئەوانە مامۆستا مەلا تایری خۆراسانی مارەیانی بڕیوە باوکی مامۆستا مەزهەر دوای هاتوونەتە کەلاری کۆن دوای باوکم لەبەر ئیش و کەسابەت و ئەوانە ڕۆشتون لە منتەقەی جەلەولە بابژن گوڵاڵە کوردیەکەی جوانتر گوڵاڵە لە گوڵاڵە من لەدایک بووم تەمەنم ساڵێک و پێنج مانگ بووە گەڕاوینتەوە کەلار ئیتر هەر لەو کاتەوە لە کەلار بووین لە دایک بوونەکەی من وەکو چۆن بڵێ لە سەردەمی ئاوارەیی بوو دەرچوون بە دوای ئیشا ڕۆشتنێک بووە ئیتر دوای گەڕاوینەتەوە کەلار من ساڵێک و پێنج مانگ بووم تر هەر لە کەلار مناڵی و زمانگرتن و هەموو شتێکم کەلارە لە کەلار گەورە بچمە هەر شوێنێکیش لە ژیانمە هەر بە کەلاریم و هەر بە کەلاریش ئەمرم ئەمە شارچێتی و شت نییە من قەت لە ژیانمە سفەتی شارچێتیم تیا نییە بەڵام ئەگەر کوردستان چاو بێت بۆ من کەلار بیلبیلەیە مرۆڤش لە کوێ گەورە بێ مامۆسا ئەو شوێنەی زۆر پێخۆش یادگاریەکانە هەموو بەردێک هەموو بەردێکی کەلار بۆ من یادگاریە هەموو هەموو جۆگەیەکی کەلار بازێکم بەسەرادا بێ ژیانێکە بوون هەر کاتێ ئەچمە بۆ لای کۆڵانی مناڵیەکەم و لێوە تێپەڕم یەک دنیا یادگاری جوانم هەیە بەرحاڵ ئەوە بەنسبەتەوەی کە مناڵیەکەم ئیتر کە دوای گەورە بم تر هەر قۆناغی سەرەتای و ئەمانە لە کەلار تەواوکەم هەر لە خوێندنگەی ئاسایی مامۆستایان بەڵێ خوێندنگەی ئاسایی بوو بەڵێ من ساڵی 1984 چونکە من لەدایک بووی 26 لەسەر 27 حوتی 1970 م جا دایکم و باوکم خوێنەوارن ئیسە باسی ئەو قۆناغەی شەکەم کە چۆن من قۆناغەکانی ژیانم چووە دایکم خوێنەوارە ژیاننامەی ئیشتمای لەبەرە یان زانین کەی لەدایک بووین حتا بە مناڵێ سعات نۆکەم چارێکی شەو لەدایک بووی جا بە سیفەتی ئەوەی ئێمە حسابی جاران زیاتر کە کەوتنە شەوە ئەیانوتم شەو شەوی جمعەیە بەیانی جمعە بۆیان شەو شەوی جمعە وتیانە تۆ پێنج من چوارشەمە لەسەر پێنجشەمە لەدایک بووم 21 لەسەر 22 شعبانی ساڵ 1398 کۆچی کە ئەو شەوە لە دایک بووم شەوی چوارشەمە لەسەر پێنجشەمە بوو وتیانە پێنجشەمە 27 حەوت بە من هەرتیانە 27 حەوت لە دایک بووی لە تەسکەرەی عێراقیش ئەنووسێ یەکی حەوت بەس من 26 لەسەر 27 حەوتی 1970 لە دایک بووم دوای 1974 چوومەتە مەکتەبی سەرەتایی بەڵام لە سەردەمی ئێمەیە مەکتەبەکان بە شێوەی گشتی قوتابخانەکان زیاتر عەربی بوو لە هەر گەڕەکێک یەک قوتابخانەی کوردی هەبوو سە لە کەلار ئێمە قوتابخانەی زۆزک هەبوو تاقی بیانن سعات حوتونی کوردی بوو ناوی هۆگر بوو دوای سعات دەونیە بووە زۆزک سعات یەکونی ئەو بۆ قوتابخانەی ئاشنا دوای ئاشنا جیا بوو ئێوە ئیستا ئاشنا هەر قوتابخانەیەکی سەربەخۆ ئێمەش پۆلی پێنج و شەشمان هاتینە ئەو قوتابخانە و ئیتر دوای چوینە ناوەندی لە ناوەندیش من لە ناوەندی شەهید ئارام و کاتە ناوی حەمرین بوو پێشتر ناوی ثانەویە ثەورە للبەنین بوو دوای وتیان پێی حەمرین و ئەوانە ئیتر من ڕاستەکەی لە پۆلی دوو ساڵ ساڵ لە پۆلی دوو نەمخوێند وازنی هەشتڵی بەڵێ پۆلی هەشت بەڵێ دووی بەڵێ دووی سانەوی لە دووی سانەوی ئەو ساڵە بڕیارم دا واز بێنم نەمخوێن هیچ نەمخوێند و ئەو ساڵە کەوتم ئەم ساڵەکەی تر لە ماڵەوە تەجیعیمان کرد بڕۆمەوە ڕاستەکەیان تۆزێت شڵەژانێک دروست بوو تەمەنی مناڵیش دەوری هەیە ئەم ساڵەکەی تر چوومەت لە نیوەیا بوو خەبەر هاتیان مەدرسەیەکی دینی کراوەتەوە لە کەلار مەدرسەیەکی دینی ساڵی 1993 دەست طبعا ئەو کاتە 92 بۆ 93 بوو من ناوم لێ نووسی 93 25 یانزەی ساڵ 1993 دەستمان کرد دەوام لە مەدرسەی دینی کەلار بووی بە فەقێ بووم بە فەقێ ئەنجا من لە عایلەیەکی خوێنەوار بووم باوکم و دایکم خوێنەوارە دایکم لە پێشە خوێنەواری نەبوو بەڵام دایکم سێش ماوە عمر درێژ بێ ئەتوانم بڵێم ئەو چۆن بڵێ زیندوێتیە لە منە سیفەتی دایکمە دایکم کەسێکە وچانی نییە ئیستش تەمەنی هەفتا زیادە ینی تەمەنی درێژ بە ئینشاڵە ومێدەکەم سێبەری لەسەرمان بمێنێ دایکم وچانی نییە هەمیشە ئیستش تەسەور کە دایکم مۆبایلی بەدەستەوەی مۆبایلی متەتەوەر ئەپلیکەشنەکان بەکاردێنێشت یعنی معلوماتی هەفتاوە ساڵ عمرێتی هاوڕێکانی ئەوە هەر نازانن لەناو مۆبایلی عادیشە تەلەفۆن بۆ کەسێ بکەن دایکم هەموو بەرنمەکان بەکاردێنێ سۆشیال سۆشیال میدیای هەیە المهم وچانی نییە دایکم ژنێکی زیندووە منیش ئەو شتە لە دایکم زیاتر فێرم جا ئەو کاتە باوکم ئەچوو لەو سەردەمەیە کتێبی ڕۆستەم و زۆراب شیرین و فەرهاد مەولودنامەی پێغەمبەر صلی الله علیه خوای لەسەر بێ ئەو کتێبانی کە لەو سەردەما باو بوون کە محەممەد ئەمین عسری و ئەمانە تەبیعە کرد لە ماڵی ما بەردەوام ئەو کتێبانە بوو باوکم هەموو مانگێک گۆڤاری ڕەنگینی ئەکڕی، گۆڤاری ئەلیفبای عەرەبی ئەکڕی. من خۆشم هەر لە پۆلی سێی سەرەتایی ئەچووم کتێ مەجەلەیەک هەبوو ناوی مەجەلەتی بوو بە عەرەبی سەری مانگ هات لەبەرەوە فەقیر بووین ڕۆژانە 50 فلسمان بوو سێ پەنجای بوو سێ سێ پەنجایەکەی کۆتایی مانگم کۆ کردەوە چون مەجەلەیەکی مەجەلەتی مەکڕی مناڵانە بوو ئیتر یەک وشە یەکتر بڕی تیا بوو فێرکاری کۆمەڵە شتێ بوو ئەوانە هەموو هۆکار بوون بۆی من دیدێکی خوێنەوارانەم هەبێ ینی مامۆستا ئەوەی تەمەنی کە تۆ باسەکەی نزیکی 15 و 16 ساڵیە لە 93 15 ساڵ بووم بەڵێ تر چوومە فەقێیەتی لێ لە فەقێیەتی بووی ئەوەی کە باسی یەکەم سەرەتای کڕینی ئەو شتانەوە تقریبا لە سەرەتا لە پۆلی یەک و دووی سەرەتایی تر هەر خەریکی خوێندنەوەی گۆڤاری ڕەنگین و ئەوانە ئەوانم ئاوات بەڵام کە چوومە قوتابخانەی ئاینی کەلار ئەو کاتە کە کرایەوە لەلایەن وەزارتی ئەوقافەوە ساڵی 1993 بوو 15 ساڵ تەمەنم بوو 15 ساڵ بووی ئەو وەختە مامۆستا مامۆستاکانی لە یادە ئێستا هەموویان بەڵێ هەمویانم لە یادارە وەڵا ئێمە پێشتر مەدرسەکە کە کرایەوە مەدرسەی ئاینی کەلار دایانە مامۆستا مەلا مەحمود مامۆستا مەلا مەحمودی قەسڵانی خوای گەورە میهرەبان لێی خۆش بێت وەفاتی کردەوە ساڵی 2002 وەفاتی کرد خوا لێی خۆش بێ یەکێکە لە مامۆستا گەورەکان یادگاری گەورەی لە یادمای ئەگەر لێرە بتوانم باسی بکەم یانە گرنگەوە تا ئەو پیاوە کۆمەڵێک بەسمەی لەسەر من بەجێهێشتووە دوای مامۆستا مەلا محمود لەبەرەوە نەخۆشی دڵی بوو خوا لێی خۆش بێ پێی نەچووە ڕێوە مامۆستا مەلا حەمامین کەلاری ئەویش ئیستا عەمری خوای کردووە خوای گەورە مێرەبان لێی خۆش بێ ئەو بووە مدیری مەدرەسەکە ئیتر کۆمەڵی مامۆسامان هەبوو مامۆسا عوسمان ئەویش هەر وەفاتی کرد خوا لێی خۆش بێ مامۆسا عوسمانی شێخ لەنگەر مامۆسا مەلا تاهیر تەمەن درێژ بێ ماوە مامۆسا مەلا تاهیر قەمەر خەڵکی بنکورەیە مامۆسا عەبدولعەزیز خوا عافیکا وەفاتی کردەوە مامۆسای بیرکاری و ئەوانەمان بوو ینی مامۆساکانمان کۆمەڵێک ماسێ مامۆسا مەلا کەریمی شافعی کە ئەو ئەتوانم بڵێم سەتایی چاوکردنەوەم لە علمی فەقێتیەوە لای مامۆستا مەلا کەریم لەوە فێر بووم ئیتر مامۆستاکانی ترمان هاتبوون یعنی مامۆستا مەلا یاسین عیسا ئیسا لە کەلارە ماوە تەمەن درێژ بێ مامۆستا مەلا کەریمی شافعی هەر ماوە کۆمەڵی مامۆسای ترمان بۆ هات و ڕۆشتن مامۆستا مەلا ئەحمەی ئەلیپەکان خوا عافوی کا وەفاتی کرد ئەوە ماوەیەک دەستمان لە خزمەتی خوێند و کۆمەڵێک مامۆسای تر دەست خۆش باشە مامۆستا تەمەن باسی 15 16 ساڵی ئەەکەی ئینسان لەو تەمەنەوە کۆمەڵێک خەیاڵ و خەون و حەزی هەیە. بەڵێ ڕاست. تۆ تەمەن ئێستا مامۆستا جاسم کەلاری ناو ناوبانگێک هەیە ئەو کاتە لەو تەمەنە چ خەیاڵێک تەکرد چ بیرێک تەکرد حەز دەکرد بەرەو کام ئاراستە بڕۆی چۆ کۆمەڵێک گەنج سێرمانەکە ئێستا. ڕاستە وڵی کاک عیسا ینی من ئیسش خۆم سەیری بیر لە گەنجێتی خۆمەکەەوە من کەسایەتێکی سەیرم هەبوو زۆر عجیب بوو مراهق کاتێ مراهقە ینی سەردەمی مراهقی ئەگرێت بە هەیە بە ژنەوەی کچێکەوەی گرێ هەیە بە پارەیەوەی گرێ هەیە بە خۆڕازاندنەوە بەر ئاوێنە سەم قسانەکەم باوکو دایکم ماون ئەمر درێژ بن برا خوشکانم ماون ئەمجا دراوسەکانیشمان ئیشاڵە ئەم ڤیدۆ بڵاو بێت و ئەیبینن کە من خوانەخواستەگەر درۆ بکەم لەسەر کەسایەتی مەلایەک ناشرینە بێڵە وەڵا وانە بۆ کاتی خۆی من قۆناغی مراهقی وەکو چۆن کەسێک شێت بێت بۆ شتێک شەو و ڕۆژ من وەکو شێت بووم بۆ کتێب. عاشقی کتێب بووی ها. عاشقێک ناتەبیعی یانی نەک وەکو کوڕێک حەز لە کچێکە ئاگری بۆی نە من لەوە شێتتر بووم لەوە عاشقتر بوو یعنی عاشق لەوە چێک کەم بێت توان بڵێم پێم شێت یعنی شێتی کتێب بووم من بڕوام پێ بکە کاک عیسا شەوی وا بووە ئەو کاتانە مەسەلەن تازە کە گەڕاینەوە لە ئێران لە دوای کۆڕەوەکەی ئەوە ئیتر کارەباوشت زۆر مەزبوط نەبووانە چونکە زۆر بەی وایەر و کێبڵ و شتەکان جا کاتی گرانی بوو زەحمەت بوو شەوی وا بوو ئەچوومە سەربان بۆ کتێب خوێندنەوە چرایەکم لەگەڵ خۆم ئەبرد لە سەربانەکە ئەخەوتم سەعات و شتم لەگەڵ خۆم نابرد چەند جار خەو گرتوومی هەڵسیام چوومەتە خواردەم چاوم شۆردووە دەست نوێژم گرتووە دوو ڕکات نوێژم کرد وتمە با خەوم لێ نەکە خەریکی خوێندنەوەی حاشیەی مەلایەتی و فەقێ و ئەمانە بووم یعنی دوام کردو سەرێکم بانگی بەیانیدا نەخەوتووم هێشتا یعنی جاری وا بوو لەسەر نانەکە باوکم چەند جار لێم تووڕە ئەبوو کتێبەکە ئایسە چۆن خەڵکان مۆبایل بەدەستێن لە کاتی خواردنا نەتان بینیوە مناڵ ئەو شتانە کەڵن کاکە مۆبایلەکە لا بە نانەکە بخۆ من کتێبی لەسەر ڕانم بوو ئاما کردە و نان خۆ باوکم وت کاکە خواردنەکە کەیتە سەری چەند جار لێم تووڕە بووە باوکم لەسەرەوە ئەیوت لای بە ینی ئەم کتێبە لا بە بابە دوایی بیخوێنەوە ینی زۆر عجیب بوو تر خولیای من ئەو کاتە هەدەفم نەبوو لە ژیان چونکە من بە قەنەعەتی من گەنج لە هەدە ساڵی تۆوی ینی گۆڵەکانی ژیانی هەدەفەکانی ژیانی ئەچێنێ چونکە خۆی نادۆزێت من خۆم نەدۆزی بووەوە من وەکو کەسێک کە مەلەوانی لە دەریایەکەکەم ئەو کەسیش مەلەوانی لە دەریایەکە هەدەفی دەرچوونە لە دەریاکە من نازانم بڵێم ینی وەکو کەسێک کە هەنەئەکی چۆن هەناسادە. من حەقم نییە بەرەو کوێ چم بیرم لای منەوە بیرم لای ئەوە ئەم کتێبەکو خۆراکێکە ڕۆحم داوایەکە برسیم ئەمەوێ بەس ئەمە بخوێنمەوە ئیتر من هەقم نییە لە دوای ئەمە چەنێ ئیسفادەی لێکەم یا دوای ئەمە من ئەکاتە مەلا یا ئەم کاتە بانگخواز یا ئەم کاتە کەسێکی خوێنەر نازانم بەس وەکو خۆراکێک چۆن پارو بە پارو تامیەکەی پارو بە پارو تامم کردووە لەگەڵ کتێبە خوێندنەوەیە باڵێ ئەوە سام جارم نەموت خوێندنەوە وەکو نان وایە نان وەکو نان وایە ئەسە بۆ من ئەگەر لە ژیانتا ینی ڕۆژی یەک ژەم بخۆی لەوانەیە بژی بەس دوای تۆزێک مزعفات بۆ دروستە بێ خوێندنەوەش وایە ئەگەر نەخوێنیتەوە ئەژی بەس مزعفات لە مەجلیسا لە شوێنە بۆ دروستە بێ. نەم ئەتوانی من یەعنی برسێتی ئیسەش تەبعم وایە ئیسەش مناڵەکانم وازانن سێ ڕۆژ نان نەخۆم قەت مزایەقەی ماڵ ناکەم یەعنی قەت لە ماڵەوە مەسەلەن ناڕەحەتیان بکەم زەحمەتیان بژم زۆر برسی مە نامچ سێ ڕۆژ نان ناخۆم کێشەم نییە بەس سێ ڕۆژ کتێبم پێ نەوێ ینی بۆچی ئەم تابلێتە کە ئیشەڵا ئەمڕۆ شتێکی لێ باس جاران ئەچوم بۆ شوێنان بەردەوام علاگەیەکم لەگەڵ خۆمە برد چوار پێنج کتێبم لەگەڵ خۆمە برد هەموو یەکێکیان لەگەڵ زەوقما بێتەوە بۆی ئەم سەفەراتم بۆ هەولێر مەسەلەن چوومە بۆ سلێمانی لە سەردەمی لە گەورەی شایانی بەردەوام عەلاگەیەک کتێبم پێ بوو ئەچووم ئەچووم بۆ سەفەر و ئەیشگەڕامەوە کتێبەکەم پێ بوو چونکە لەناو پاسا دانیشتم لەناو پاسا بەردەوام کتێبم ئەخوێندەوە ئیسە خوا کردوێتی ئەم تابلێتە ئەوە 34000 مجلد کتێبی تیا هەرچی کتێبم هەیە لەوێ ئێستا هەمووی لەوێ ئاسە هەمووی لەوێ ئاسانی خوێنیتەوە باشترە هەمووی زۆر جوانتر لە کتێبێکی ئاسایی باشە مامۆستا ئەو تەمەنە تەبعەن ڕۆڵ مۆدێل قدوە بەڵێ ئەم پێشەنگ بە کوردیەکەی بەڵێ پێشەنگێکە هەبوو مامۆسا هەبوو چکە ئەوەی مامۆسای نەبێ لەوە چێ باش بەڵێ، تەریقەکان ڕاستە. نەبڕێ مامۆسات بەڵێ. هەبووە من تاکە سەرمەشقێک کە شەیدای بوومە پێغەمبەری خوا بووە سەڵات و سەلامی خوای لەسەر بێ یعنی کاتێک کەس بمەویستایە خۆم گەرم بکەمەوە لە شتێکە سەیری هاوڕێکانی مەکرد نەک خۆی چکە من ئەگەر هزار ساڵ تەمەن بکەم ناتوانم وەکو پێغمبەر بم سڵ ناتوانم وەکو خاکی ژێر پێی پێغمبەر بم سەڵات و سەلامی خوای لەسەر بەڵام هەمیشە بینی سەحابەکان چەندێک برسێتیان کێشاوە ناڕەحەتیان بینیوە زەحمەتیان بینیوە هەموو دڵدەوازیەکانی خۆم بەوان کردووە وتومە وا دابنە منیش لەم سەردەما شوێن کەوتوی ئەوم باوەک ئەوان تۆزێ برسێتیە ینی زۆر بە باشی الحمدلله وانە گشتی دڵنا قدوەی من پێشەنگی من ئێستا و لە ڕابردوو لە داهاتوو هەر پێغەمبەر بووە سەڵات و سەلامی خوای لەسەر بێ یەعنی هیچ کەسێک وەکو ئەو نەیتوانیوە پێشەنگی بۆ من بکا مامۆستایەتی بۆ من بکا هەمیشە لەگەڵ حەدیسەکانیا بووم یەکەم نووس کتێب کە نووسیومە لە تەمەنی پ ساڵی نووسیومە ئیسەش ماوە کتێبێکە شەرحی حادیسی قودسی ئیمامی نەوەویە جارێکیان ڕسم فەیسبوکم نەماوە فەیسبوک لە فەیسبوک ڕسمەکەیم دانا جا کە لە ساڵی 93 تەواوم کرد بەڵام کە دەفتەرێک بوو دەفتەرەکە ڕەسمی سەدامێکشی پێوەیە چونکە هی سەردەمی هێشتاوەشتوانەیە ئیسەش ڕەسمی سەدام ئەوە خەتشم داوەتە سەریا نووسیومە یەکی یەکی 1994 لێ بوومەوە خۆی بەڕاستی پێش ئەوە لە بەستم یەکی یەک بەرواری سەری ساڵە تەسەوڕم نەکرد نەمنووسیوە بزەبت چەنی 93 بەڵام بەرواری سەری ساڵ 94 لێدا من 93 15 ساڵ بووم ئەو کتێبم کرۆتە کوردی طبعا هەڵەی زۆر تایە چونکە عەرەبیەکەم باش نەبوو یعنی بۆ نمونە یەکێک شتێکم لە بیر بێت بۆی بزان بۆ ئەو کەسانی کە پێیان خۆشە فێری هەر زمانێک بن وشەیەک هەیە لە تەسکەری عێراقی کاتێک نووسن العاهات الظاهرە شتێکی ئاوا بوو یعنی نەخۆشیەکان بە دیانوسن بلا بلا یعنی بلا عاهات یعنی عاهاتی یعنی عیب و عاری پێوە نیە یعنی نەقسی نییە ئەم وشەی بلا کاتی خۆی باوانمان بە بەلایان خوێندۆ من لەنا ئەو کتێبا وشەی بەلا بەلا ئەهات هەموو خۆی بەلا یانی بەڵێ پرسیارم لەگەر هەموو بەلا معنی چۆن بەلا یانی نییە من هەرچی وشەی بەلایە بە نەرێ دامناوە لەوێ کە تەرجەمەم کرد مناڵ بووم ینی پ ساڵ مناڵە مامۆسا ینی بەس من لەو کتێبە کە ئیسەیشە بینم حتا دێتە بیرمە و کاتە کتێبەکە مناڵ بووم لە تەمەن دوایەوە دامە دەست مامۆستا تارقەوە مامۆسای بەڕێزمانە مامۆستا تارق هەمەوەندی دام پێی بە قەڵەمی سوور خەتی لێ داوە بەڵێ نووسێتی بەڵێ نەخێرەکانی کرۆتە بەڵێ ئەو شانە غەڵەتە وتم وتیانە پێم معنای ئەوە یانی ئەو نە مناڵ بووم گرنگی ماوە پێداوە ئەوسا دوای ئەوە تر سەردەمی فەقێتی و ئانۆ تەواو کرد فەقێتی ئەوە زوو تەواو نابێ ینی زۆر بڕیوە فەقێتی من وەکو باسم کرد من عایلێکی فەقیر بوون باوکم دوکانی پینە دۆزی هەبوو من خۆشم لە دوکانەکەی باوکمە پێڵاوم بایاخە کرد طبعا ئەوە یەکێکە لە شانازیەکانی ژیانم بەقەی مەلایەتەکەم شانازی بەواکەم ڕۆژە لە ڕۆژان پێڵاوی نیوەی خەڵکی کەلارم بۆیاخ کردووە ئیستش من خۆم شخصی بۆ ئەوەی دڵمان خۆمان لێ زیاد نەبێت زۆر جار لە ماڵەوە چم سەرئاوەکە پاکۆکەم. بە قەزدی لەبەرەوە نفسی ئینسان زۆر جار لە خۆی بایە بێ بۆیشە ئەم شتانە باسەکەم لە وتاریشمە باسم کردووە بۆی خەڵک بزانێ کە من کوڕی پیاوێکی فەقیرم و هیچ زۆ هیچ لە کەس زیاتر نیم ئەم ڕێڕەوەی کردومە ڕێڕەوی علم ڕێڕەوی علم ئینسان دەرەجەیەکی ڕۆحی بینی خۆی خوایە ئەگینا ئێمە هیچ کاتێ لە مرۆڤێکی ئاسایی ئەو ڕۆژە چوومە لە منتەقەی چۆمان بۆ سەردانی و منتەقانە چوین کوردستان هەموو شوێنێکی شیرینە چوینە ئەوێ لە شوێنێک طبعا خەڵک هات ڕسمیان گرت پیاوێک قسەیەکی کرد ینی ها جاروای دڵت ڕاچەڵێک پیاوێک مایم کردوتی مامۆسا تۆ لەگەڵ لەگەڵ حەماڵان ڕسمەگریت وتم هۆ بواڵێ وتی آخر تۆ نازە وتم آخر من چیم تۆ حەماڵی وتی وتم بیسە پێڵاوەکەت بۆ دانم ئینجا ڕسمت لەگەڵ ئاگر تا بزانی من هیچ کاتێ لە پێڵاوی حەماڵێک خۆم بە گەورەتر نازانم سوێن بەخۆ ئەم ڕاستی ئەمە ئەو شتە بۆیە باسەکەم ئەلمویم لە دوکانەکەی باوکم پێڵاوم بایاخە کرد دوای ئەوە ئیشەکە زۆر قەرەباڵغ بوو لە کەلار ئیشم زۆر نەما بەڕاستی لەوە چەند ساڵێک فەقەیەتیم خوێند لە ماڵەوە ڕۆژی دینارێکم بوو یەک دیناری ئاسن ڕۆژی یەک دیناریان دا پێم بە پێ ئەچووم بۆ مزگەوت پارەی بمدایەتە کرێی سەیارە کرێی سەیارە دینارێک بوو کۆتا نەیچە کەسێک 250 دینار 500 دینار کرێی هەر وا بوو ینی وەک کۆتا مناڵی 250 وەربوو هەر ئەوە ڕۆژانەم بووە دینارێکیانە دا پێم دینارەکەم دایەتە کرێی جێب لە کەلار جێب هەبوو بمدایەتە کرێی جێبە پارەم پێ نەما بۆیە بە پێ ئەچوم بۆ دەوام بەیانیان تۆزێ زوو هەڵەسیام بە پێ چوم بۆ دەوام وەگەڕامەوە دوای ماوەیەک لە ماڵۆ دایکم وتی کوڕم ئێمە ناتوانین پێویستمان بە تۆیە گرانی بوو ڕاستی 96 و 97 و ئەمانە من ڕێک ساڵی 96 95 مانگی حوتەکەی پ حوتی 95 جامانم بەستەوە حەڤدە ساڵ عەمرم بوو پانزەی حەوت دێتە بیرم بەروارەکانیم لە بیرە پانزەی حەوتی 95 جامانم بەستەوە تەبعەن فەرز نەبوو لەسەر فەقێکان بەس من وتم مادەم فەقێم تەواو من خۆم یەکلا کرد ماوەی دەرسم خوێند دایکم وتی پێم کوڕم ئێمە پێویستمان بە تۆیە ئیشمان بۆ بکەی یان ئێمە ناتوانین ڕۆژانە بدەینێت ڕۆژ دینارێکم بۆ بەخوا بەس هەر بەڕاستی ماڵ باوکم دەستیان ناچوو گرانیش بوو بەڕاستی دە نەفەر لەسەر ماڵ یعنی زەحمەتە باوکشم فەقیرە ئیشێکی سادەی هەبوو ئەمانە دایکم وتی کوڕم پێویستمانە ئیشێک وتم دایکیان ئیشەکەم بەس لە کاتی داوامە زۆرم لێمەکە لە عوتڵەکە وەعد بێ بچم ئیش بکەم ئیتر هەڵسیام چیم کرد چوم لە لای دوکانێکە سەتڵ و جام و لایلۆن ئەمانە پارەم نەبوو بیکڕم بە قەرز لای پیا ئیسەش پیاوەکە ماوە تەمەن درێژ بێ سەتڵ و جام و لایلۆن ئەو شتانەم کڕی بە عەلاگە چووم ناو ئاوایە و گوندەکانی دەوروبەری کەلار هاوینە گەڕام پڕی خۆی ئەو کاتە گرانی بوو پڕی خۆی گەنم پڕی خۆی جۆ ئەمە بە چەنێ دەی پڕی خۆی گەنم بۆ بیبە سەتڵێکمان دا پێ گەنمی تێک ئەو گەنممان هاورد بۆ ماڵ مناڵەکان برسیان وتم دایە گیان هاوینان ئەو ئیشە ئەکەم زستانان بێڵە با خەریکی دەرس خوێندن بوو با دەرسەکەم واز لێ نێرم تر وام کرد تر ماوەیەکی زۆر ئەو هەموو گوندانی دەوروبەری کەلار هەر لە بەرلوت و تازە دێ و حەسەن مەحا و شاڵەی سەفەر و ئاوە بێرەوە بۆ عیسایی و ڕەنگالی خان و قولە بەرز و هەمووی گەڕاوم سەی مەحموو ئا هەمووی یعنی بۆ ئەم دیو باوەنور یعنی ئەو هێنانە هەمووی گەڕاوم سەتڵ و جام و لایلۆن و ئەو شتانم تیا فرۆشت لەبەرەوەی بتوانم خوێندنەکەم تەواو کەم ئیتر الحمد ئەوە باش ڕاتبەی فەقێ نەما بۆ کاتە ڕاتبەی فەقێ نەبوو نە ئێمە ئێمە ڕاتبەی فەقێ بۆ فەقێیەکە لە حوجرە بمێنێتەوە من ئەو کاتە ئێمە ئەو کاتە لە حوجرە ناماین پۆلی چوارمان تەواو کرد لە کەلار بەم شێوازە بە هەر بە فەقیری هێنامان ئیش و چەند جار دەبە ئاوم فرۆشتووە لە کەلارە چوم دوو دەبە ئاومان پڕە کرد لە کەلارە ئاوی بۆری جێبەکان گەرمە بوون ئاوی بۆریان نەویست بە 50 فلس دوو دەبە ئاومانە فرۆشت لەم دوای بووە دینار 50 فلس نەما دەبە ئاومانە ئەمان فرۆشت ئیشمانە کرد لەبەر ئەوەی ئەوە بمێنێت پۆلی چوارمان تاوا کرد چوینە پۆلی پێنج لە مەدرسە دینیەکە وەزارتی ئەوقاف بڕیاریان نار وتیان ئەبێت مەدرسەکانی ناو شارەکان هەمووی بێنە ناو مەرکەزەوە بۆ سلێمانی ئیتر ئێمە دە تەڵەبە بووین دوانمان نەما بوو هەشت مابووە ئێمە دوایی سیانی هەر یەکسەر وازیان آورد پێنجمان هاتینە سلێمانی یانی لە سلێمانی دەستمان کرد خوێندنی فەقێیەتی دوای دوانی ترمان وازیان آورد سیانمان ماینەوە لە سلێمانی لێ مانەوە بەڵێ لە سلێمانی ماینەوە ئەجا ژیانی فەقێیەتی مامۆستا بەزمی خۆشی زۆر تیعە چ شتێک بەسەر وەڵای بەسەر هاتووە بەسەرهاتی خۆشمانەیە ئینجا ئێمە دەستمان ناچوو بەڵێ فەقێکانی هاوڕێشم بە هەمان شێوە هەموو جارێک کە ڕۆیشتنەوەمان لەگەڵ خۆتا دوو کیلۆ ساوەر بێرە، دوو کیلۆ برنج بێنە، ئەوەندە فاسۆلیا بێنە، ئەوە بێنە، ئەوە بێنە، ئەمان هێنا بۆ خۆمان لەوێ و ئیتر بەو شێوازە ئەژیاین. بەڕاستی هیچ سەرچا ماڵ لە ماڵ سە دینار بۆ کاتە سە دیناریشاندا پێمان ئاتینەوە بۆ ماوەی بزان دوو مانگ سێ مانگ چەنێ بەش بکە. ئیتر برسێتی و ناڕەحەتی و زەحمەتمان زۆر کێشا. ئا بەو شێوازە تەواو کردووە. تا پۆلی شەشمان دوانزە بە بڵێن پۆلی شەشی مەدرسەی دینیمان تەواو کرد من شکر بۆ خوا یەکەمی هەرێم بووم. جا وزە ڤیدیۆی بڵاو بۆ تۆ نەڵێمە کاتی خۆی کولیەی طبی دەرکرێ نەچوو من کولیەی طبم دەرنەکرد من مەدرسەی دینی بووم من ئەم شتانە با ڕاستکەینەوە مەدرسەی دینی بووم قەتیش لە ژیانما ئیسەش بە مناڵەکانم ئەڵێم ئەڵێم حەزم لە سلکی پزیشکی نیە گەر خۆتان حەزتان لێ خۆتان ئەزان بەس سلکی پزیشکیم حەز لێ نیە یعنی سلکێکە تۆزێک شکالاتی هەیە زەحمەتە بۆ ئینسان بەرحاڵ من یەکەمی هەرێم بووم الحمدلله دوای ئەو کاتە تەڵەبەی ئێمەیان لاین وەرناگرت لە زانکۆ وەرناگرت وڵا ئێمە لەبەرەوەی ئەوایل بوون یەکەمەکانی هەرێم بووین یەکەمەکانی هەرێمیان وەرگرت لە زانکۆکان من لە زانکۆی سەڵاحەدین لە هەولێر وەرگیرام. لە چ بەشێک؟ شەریعە؟ لە بەشی کولەی ئەو کاتە کولەی ئاداب بەشی دراساتی ئیسلامی بوو. تا پۆلی سێ کولەکە ئاداب بوو دوایی کولەی شەریعە جیا نە بووەوە. کۆلیژی ینی زانستە ئیسلامیەکان جیا کرایەوە ئیسایش جیایە بەس ئەو کاتە ئێمە کولیەی ئاداب بووین ئێمە حتا کاتێ شەهادەی پۆلی با بێژن زانکۆمان وەرگرت نووسیانە ئادابی دراساتی ئیسلامی بەڵێ. ئیتر ئیسە کولەی شەریعەیە ئیتر من بەکالۆریۆسم لەوە وەرگرت الحمدلله هەر ئەوائل بووم ئیتر دوای ئەوە گەڕامەوە بۆ کەلار کە گەڕامەوە بۆ کەلار ڕاستی پێم خۆش بوو بگەڕێمەوە بۆ حجرە جارێکی تر ئەوش قۆناغی دوای زانکۆم لە ماڵ ئیزنم خواست وتمە دایکم باوکم وتم من ئەگەڕێمەوە بۆ حجرە وتیان بابە تۆ خوێندنت تەواو کردووە وتم هەنێک کتێب مێ تەواوم نەکردووە بەڕاستی جەمع الجوامع مختصر کۆمەڵێک کتێبی ئاخر مادەی مەلایەتی لە فەقێیەتیەکان دەرکرابوو لە زنجیرەیەک مەدرەسە دینیەکان وتم ئەڕۆمەوە بۆ سلێمانی وەڵا لە ماڵەوە ئیزنم خواست باوکمان وتیان بۆ مەسەلەی پارە و شت و مەسرەف وتم هیچ مەسرەفی من مەکەنێوە من خۆم ئەچم لە سلێمانی شوێنێک ئیشێکەکەم و ئەوانە وڵی تر چوومە گەڕامەوە بۆم لە گەڕەکی مامۆسایان لە مزگەوتی شەهیدان لە مامۆسایان مامەوە جارێکی تر دووبارە گەڕامەوە بۆ فەقەیەتی نزیکەی ساڵ و نیوێ لێ بووم ئینجا لەوێ تەعین بووم مامۆستا مەلا ئیبراهیم ماوەتی خوای گەورە جزای بداتەوە یارمەتی دەرم بوو مامۆستا مەلا ئیبراهیم ماوەتی یەکێک بوو لەو مامۆستا دڵناسکە ئیماندارە خواناسەی کەوا سەر مەشقم بۆ بۆی سە منیش فرمێسک بە چاوما دێتە خوار پیاوێکی زۆر دڵناسک ویسش کوڕەکانی هەر دۆست من وەکو برای خۆمە ژینانی لەگەڵمان زۆر پەیوەندیمان ماوە لەگەڵ یەکتری الحمدلله جنابی مامۆستا خوای گەورە لێ خۆش بێ کە چوومە مزگەوتەکەی ئەو کاتە چوون بۆ وێ وتی وتم مامۆستا من دێم لێرە مێنمەوە بۆ دەرس وتی وەرە بێ دەرس بخوێنەوەمانە وتم ئیشێ شتێکەکەم وتی ئیش مەکە من خۆ ئەو کاتە وتی وتی من بانگی هەفتات دەدەمێ ئەی هەفتا هەزار هەفتا هەزار بۆ مانگێک کەمە بەش ناکە وتم باشە مامۆستا کێشە نییە مانگی هەفتا هەزارم داتێ و لە ماڵش دەعمم نییە هیچ تم کێشە نییە مامۆستا وتی هەوڵیشە دەم بۆ تەعین بوون و ئەوانە هەر ڕاست بزەبت اینجا کاتێ چوون بۆ ئیمتیحانی مەلایەتی ئەو کاتە وەزارەتی ئەوقاف شەهادەت بواە نەبواە ئەبێ بەو قۆن بەو امتحانەیە تێپەڕای با بەکەلۆرست بوو لە شەریعە ئەوێ تاقیکردنەوەی کەفائەی زانستیت بکردایە ئەجا ئەبوویتە مەلا ڕۆژێکیان لە حجرەکەی خۆم دانیشت بووم خەریکی خوێندنەوە بووم جەنابی مامۆسا مەلا ئیبراهیم ماوەتی خوای گەورە لێی خۆش بێت کوڕەکانی تەمەن درێژ بن تەشریفی هێنا فەرمووی مەلا جاسم جار وا بانگمی کرد مەلا جاسم وەرە با بچین بۆ وەزارەتی ئەوقاف بوو کاتە وەزارەتی ئەوقاف دوو ئیدارەیی بوو بەشی سلێمانی وتی با بچین بۆ ئەوێ ئەمە بۆت باسەکەم ساڵی 2023 جارێ هێشتا دوو ئیدارەیەکە تۆزێک مابووانە چون بۆ وەزارەتی وتی وەرە بۆ وەزارەتی ئەوقاف امتحانێک ئەکرێ لەم هەفتەیە جا ئەو کاتە پێنج شەمان عوتڵە بوو شەمان عوتڵە نەبوو دوایی کرایە شەمە لە پێشە پێنج شەمان عوتڵە بوو ڕۆژی چوارشەمە ڕۆیشتین وتی ئەمڕۆ ئاخر ڕۆژە چوارشەمە ڕۆیشتین وتیان وەڵا ناونووسین و ئەوانە نەماوە بەس مامۆستا قەینا ناویان نووسین کێشە نییە وتی کەی امتحانە وتیان شەمە امتحانە شەمە دەوام بوو وتیان شەمە امتحانە پێنج شەمە عوتڵە بوو مامۆستا مەلا برایم چووە ژوورەوە من لە دەرەوە وەستا بووم هاتە دەرەوە هاتە دەرەوە وتی مەلا جاسم بێ ئەم مانگەکە امتحان کە وتم بۆ مامۆسا وتی کاکە شەمە امتحانە کتێبەکانی زۆرن جا کتێبەکانم دانا ڕێک بەقەی باڵای خۆم بوو ئەو کتێبانی کە امتحانی تیاکرێت سێ مجلدی تەفسیری نەسەفی بوو کتێبی منطق بوو فەرایز بوو ئیتر هەمووی بوو کتێ هەموو مەلایەتی دوانزە علمەکە و علمەکانی تریش یعنی ئەوانەی کە بابەتە نەقلەکانیشە کتێبەکانم دانا بە قەی باڵای خۆم بوو مامۆستا مەلا برایم فەرمووی وتی مەلا جاسم وەرە با بڕۆین امتحان مەکە ئەم مانگی تر بیکە بۆی مراجعەی بکەیتەوە دەرسەکان وتم مامۆستا بۆ مراجعەی کەمەوە وتی ئاخر دەرسەکە زۆر زۆر وتم ناوم بنووسە وتی لە خۆت ڕا دەبینی. ئاوای وت لە خۆت ڕادەبینی وتم وەڵڵاهی لە خۆم ڕانەبینی ویسە ئەو عەمامە فڕادم جا جوبەیشم لەبەر بۆ کات ویسە ڕێکە ئەو عەمامە ئاوە بەرچاو تۆ فڕادم وتم هەر ئیسە ئەمتحانم بکەن ئەچمە ژوورۆ من ئەو علمەی کە خوێندومە هەمووی لەبەرە هەموو لەبەر بوو هەمووم لەبەر بوو بەخوا وتم مامۆسا هەرچیم خوێندووە لەبەرمە ناوم بنووسە خوا ئاگادارە مامۆستا مەلا دەستی کرێ گریان جد ناڵێم ئەوە یەکێک لە ئیلهامی دەستی کرێ گریان وام وت ئاوە گریا و چوو ناومی نووسی چوو ناومی نووسی هاتەوە کتێبەکانی هێنا و بێ با مراجعەکەن وتم مامۆستا مراجعە ناکەم من بەخوا هەموویم لەبەرە ئەوەی کە پرسیارم لێکات لە هەر علمێک وتی وتی ئەوە دەرس ئەو دە وتم مامۆستا بەخوا هەمووی ئەزانم و هەمووشیم لەبەرە هیچ پێویست ناکات مراجعە بکەم و بەو خوایەک مراجعەم نەکرد دوای چون امتحانمان کرد 248 مەلا بەشداری کرد حەوت مەلا ناجح بوو من یەکەم بووم یەکەم بووی ماشاءاللە بەخوا ئەو مامۆستا مەلا ئیبراهیم نەماوە ئیستا بەڵام کوڕەکانی ماواگایان لەو حاڵەتەی من هەیە سوپاس بۆ خوا امتحانەکەم کرد تێم پەڕان دوایەوە تاقیکردنەوە دوای تاقیکردنەوەکە تەقدیمان کرد بۆ تەعینات تەعینات هەندێک ئیشکال ئەو سەردەمە تۆزێک بەداخەوە ئەمینە حزبیە ناخۆشەی کە لە کورد سوپاس بۆ خۆیسە کەمی کردووە بەڵام ئەو سەردەما بواە کەسێک تەعین بواە تەزکیەی بهێنایە و نازانم چی بەڕاستی داوای تەزکیان لە من کرد من لەبەرەوە لە ژیانمە حزب نەبووم و قەتیش حزب نابم بەڵام وەکو حزب نیم سنگەریشم دژی هیچ حزبێ نییە من کەس بێلایەنەکەم ئاوایە بێلایەنەکەم کوڕەکەم پێمەڵێ تۆ هەمەلایەنی من هەمەلایەن نیم من بێلایەنم بەڕاستی بێلایەنەکەم بە مەعنا ئەوە لایەنێک بۆ خۆم دروست ناکەم سەنگەر لە خەڵکی تر بگرم خۆم کەمە لایەنێکی تایبەت من ڕێز لە هەموو کەسێک ئەگرم هەموو دیدێک ئەگرم بەڵام دیدی تایبەت بە خۆم ئەوەتانێکە من ئیسلام و ڕێز کەسێک ڕئیشی جیاوازە لەگەڵم ئاساییە وتیان پێم بڕۆ تەزکیە بێنە مامۆستا مەلا برایم کەسێک بوو زۆر معروف لە سلێمانی کوڕەکانی پۆستیان هەبوو دەسەڵاتیان هەبوو زۆر ئاسان بۆ من تەزکیە بکرێ بەڵام تەزکیەکە بێ بنووسێ ئەمە عایدی فلان حزبە ئەمە لەلایەک ڕاست نییە لەبەرەوە من عایدی نیم دووهەم ئەمە چێتە ناو مێژووی منەوە یعنی من ئەگەر بێت و یەک مثلەن بۆ نمونە هەر حزبێک بۆیە ناوی حزبەکان نابم لێرە وەکو احترامی بۆن هەموو ناوێک من ڕێز و خۆشەویستیم بۆ هەموو برا و خوشکێکی کورد هەیە کە خەبات بۆ ئەم وڵاتاکە لە ناو زنجیرەی تەمەنما وەعی و تێگەیشتمە مێژوومە تۆ ببینی لا یەکێک لە لاپەڕەکانم مانگێک حزبێک بووم بۆ من حەزم لێنێ من بانخوازم ینی بە هیچ جۆرە ئینتیمای حزبیم نییە الحەمدلله وتیان بەس دەستکیەکان وزن ئەمە ئایدی ئێمەیە و تەعینەکە تەواو خوا شاهیدی حاڵە نازانم بزەبت چەندێک بوو بەڵام ماوەیەکی زۆر چاوەڕێم کرد وەرە بڕۆ لەملان بڕۆ بەیانی بێرە دوو بەیانی بێرە پێیشە چوم پارەی ئینم نەبوو لە ناو سلێمانی پارەی ساریشم نەبوو ئەچوومە و کاتە لە ئاسایشی سلێمانی بوو ڕۆیشتم یانوت کاکە بڕۆ و بێرە و کاکە ئەمە هینێکی گەرەکە بڕۆ تەواوی کە و نازانم چی ئەهاتمە مامۆستا مەلا برام وت کاکە ئاسانە شتەکە و کوڕەکەم سێ پێڵم ئیشەکەتان بۆ کەن یەک وەرەقەیە نووسن ئەمە فڵان حزبە و نازانم چی وتم بە هیچ جۆرە تەعین نابم ناوی حزب بخنە پاڵم قبول ناکەم ئەبێت بە بێلایەنی من ئەو قۆناغە کە تەمەنم 25 ساڵە 2003 25 ساڵە قەت بیرم نەکرەوە بۆ ئینتیمای حزبی مەبێ ئیسە لەمە دو هەر ئیشم وە هیچ حزبێنی ئەو کاتە لە قمەی فەقیری و نەداریا بوو ئیسە بۆ ئینتیماوانە الحمدلله المهم وتم نایکە ئاخر جاروتیان تر مامۆسا لە بەرەوە ڕێزی هەبووانە بەڕاستی یەکێ تر وایە بۆیان ناک لەبەر خاتری مامۆسا وتی کاکە ئەم پیاوە حەزی لە تەزکیە و شت نییە وەکو کەسێکی بێلایەن بۆی بکەن وەرەقەکەیان دا پێم خستیان ناو زەرفێک کە بس دانە دەست کە گەیان بە شوێنەکە کردیانەوە خۆماوە خێرا سەیرم کرد دوایی دایانەوە پێم هێنامەوە بۆ بەڕێوەبەرایەتی دەمی کراوە لە ڕێگە چووم نوسخەیەکم لێ سنساخ کرد نووسراوە ناوبراو بێلایەنە بەو خوایە لەسەر ئەو ئەساسە تەعین بووم و کاتە تۆزێ قورس بوو نووسراوە ناوبراو بێلایەنە الحمدلله تەعین بووم ساڵی 2003 بزەبت بیستی دوانزەی 2003 تەعین بووم جا ئەو بەروار لەبەرکردنە هەر لە دایکمەوە ماوەتەوە دایکم سە پێی بڵێ دانیشە لە شوێنەکە فڵان کەس کەی لە دایک بووی ئەڵێ بەرواری ئەونەی ئەونە ئەونە لە دایک بەروار باش ده ها تۆش لە بەروارەکانت باش بوو دیار بوو ناڵێ منیش بەروارەکانم باش ئیتر ئەوە شکر بۆ خوا تەعین بووم زانکۆم تەواو کرد تر 2003 بوو تەعین بووم لە کوێ تەعین بووم لە سلێمانی سلێمانی بوو کە لە مزگەوتی سلێمانی تازە بە ئیمام تەعین بووم جای تر تۆ من قسەی تریش ئەوێت ئینشاءاللە مامۆستا من پرسیارێکی تر بکەم ئەم باردۆخانە کە تێو پەڕان و هەمووی زەحمەتی و عەزێت بووە بەڵێ بەس پرسیارێکم هەیە مەسەن بۆ گەنجان گەنجی ئێستا تۆ بەو ناڕەحەتیا تێپەڕی بەو عەزێتا تێپەڕی بەڵێ گەنجی ئێستا چۆن پەرە بەخۆی بدا وەڵاهی مامۆستا ئیسا چۆن پەرە بدا بەڕاستی ئیسا هەموو شتێک دەر ینی فەراهەمە بۆ گەنج ئیسا ئەم زیرێکی دەستکردە لێ نازانن. مەعقول نییە یەعنی تۆ گەنجێک لە سەرەتای گەنجیاتی ئیستە کاتی ئەوەیە تۆ بتوانی بە سیتێکی دەستکرد زۆرێک لە ئەهداف وەڵڵاهی شتی وا هەبووە من چوار ساڵ خەریکی بووم ئیسە بە بە چوار سەعات ئەکرێ بە زیرەکی دەستکرد چوار ساڵ من وەرە بڕۆ لەم لانەوە ئیسە بە زیرەکی دەستکرد توانێت ئەوەی من بە چوار سەعات کەمتر بکایانی من لەم ماوەیە بە زیرەکی دەستکرد شەرحی کتێبێکی خۆمم کردووە بە ناوی غونچەی نەوبەهاری لە شەرحی ئورجوزەی کەلاری 20 ڕۆژ ڕۆژی سەعاتێ خەریکی بووم 300 لاپەڕەی A4 شەرحی کتێبەکەی خۆمم کردووە داڕشتنەکەیم بە AI کردووە داڕشتنەکەم داوەتەوە تەبعەن خۆم پێم وتوتمە ئاوا بڵێ ئاوا بڵێ ئاوا بڵێ و داڕشتووە و هێناومە ئاوا بڵێ ئاوا بڵێ هەتا لە 20 ڕۆژا ڕۆژی یەک سەعاتم بۆی دانای سەعاتەکە بەیانیان دوای نوێژی بەیانی تا خۆر کەوتن ئەو کاتەم بۆ ئەوە دانابوو 20 ڕۆژ 20 سەعات 300 لاپەڕە شەرحی کتێبێکی خۆم کردووە بە جوانترین شێوە وردتر لەوەی خۆم دانیشم بینووسم ئێ تۆی گەنج چی نییە لە بەردەستە باوکت هەموو شتێکت بۆ دابینەکە من بەخوا بۆ خوێندنەکەم ئەبواە هاوین بڕایم کۆڵ بە کۆڵیم بکردایە گوند بە گوند ئاوایی بە ئاوایەکانی دەوروبەری کەلار هەتا هاتم بۆ مەنتەقەی بێلولە و بخوا چەند شەو شەوێکیان ڕووداوێکی سەرنجڕاکێشت بۆ باسکەم بەشکم گەنجەکانی سفادەی لێ بکەن شەوێکیان لە مەنتەقەی بێلولە و شاوازی ئەوانە ئەگەڕیام لایلۆن و سەتڵ و جام و شتم ئەفرۆشت ئەو شەوە خۆم تەنها بووم جاری وا بوو شەریکم هەبوو جارا بوو خۆم ئەو شەوە خۆم تەنها بووم خوا ئەزانین لە ڕووم نەهات بچمە ماڵی کەس بچمە هیچ شوێنێک ئەوانە مزگەوتێک هەبوو لەوێ مزگەوتەکە کەس ئەو نەهاتویان ناکرد ینی زۆر ئەوە نەبوو چوومە ناو مزگەوتەکە سەرەکە مزگەوت دەرگای حەرەمەکەی کلیلە بانگی مەغریب بوو دەست نوێژم کرد نوێژی مەغریب و عیشام قەسر جەمع کرد ئەو کاتە دێتە بیرم هیچی هیچ شتێک نەبوو نە نە نوێنێک هەبوو نە هیچ منیش کۆمەڵە سەت و جام بڕێک گەنم و جۆ ئەمانم پێیە ئیشم کردووە چوومە ناو مزگەوتەکە سێرەکەم فەرشێکیان لول کردووە بە گەورەی ئاو بینی فەرشەکەم کرد چوومە ناو فەرشەکە خەوتم ئەو شەوە باران و هەڵایەک کردی لە شاوازی بووم لە ناو مزگەوتەکە بووم باران ئا چۆن هەورەتێن سوپەر سێڵ بوو بارانێک تێی کرد ئینسانە ترسیا لێی ئیتر منیش زۆر ماندوو بووم بەیانی تا ئێوارە بە ناو ئاوایەکانە گەڕاوم و ئەوانە چوومە ناو ئەو هینە خەوتم ئەو فەرشە لول کراوە هەر ڕێک ئاو بینم کردەوە ڕێک چوومە ناو فەرشەکە خەوتم هەتا بەیانی بەیانی زوو هەڵسیام مەلا بانگدان کەس نات بۆ مزگەوت ڕێک منیش دەستنوێژم کرد و نوێژی خۆم کرد و دووبارە هەم کەوتمە گەڕیانی ناو ئاوایەکان یعنی ئاوا ئەی باشە گەنج ئیسا هەموو شتێکی بۆ دەستەبەرە گەنج یعنی ژووری نووستنی خۆی هەیە چوزانم باوکی گەیشتەینە سارەی بۆ کڕێ پارە لە بەردەسیایەتی مۆبایل وەسایل ئینتەرنێت کتێب هەموو شتێک لە بەردەسیا چۆن خۆیان دۆزنەوە مامۆستا گەنجان ئێس وەڵڵاهی ئەمانە ئەبێت سەرمەشق بۆ خۆیان دان ئەبێ هەوڵ بدەن هەر کەسێک من کۆمەڵێ پیاو هەیە یعنی سەرمەشقی خەڵکانن یعنی مامۆسایەک دێ کۆمەڵێک گەنج لە دەوری کۆبێتەوە قسەی خێریان بۆ هەیە سەرگەردانیانەکە بەڵام کۆمەڵێک مامۆسا هەن لەم کوردستانەی خۆمانە لە هەر شارێک لە شارەکانە خەڵکی وا هەیە ئەگەر بچنە نزیکی دانیشن شتی بۆ بنووسنەوە شتی بۆ کۆکەنەوە ئێمە نزیکەی دە پانزە فەقێمانەیە لە مزگەوت لە دەوروبەری منن هاوکاری منەکەن لە نووسینەوە لە کۆمەڵێ شت من دەرسیان پێڵێم ڕەبت بوونەتە منەوە بەهۆی ئەوە ڕۆژ لە ڕۆژ بەرەو پێشەچن دەی هەر کەسێ بچێت لە مزگەوتێکە ئەگەر دینی کاکە دینی نیت بڕۆ خۆت ڕەبت کە لەگەڵ کەسێکە خەریکی فەلسەفەیە شاعرە ئەدەب دۆستە تەکنەلۆژیایە مامۆستا تەکنەلۆژیایە بەڵێ. خۆت نزیک کەرەوە لە کەسانی بڵێ کاکە مێ من بێم بێ بەرامبەریشت بۆ بکەم ڕۆژی سێ سەعات دێم لە دوکانەکەتا خەریکی تەسلیحی مۆبایلم. ئەوە مامۆستا ئێمە زۆر جار لێرە کۆرس و شتمان نەبێ لێرە لە ڕوانگە بەڵێ. جاری وایە کۆرسەکان خەڵک پێمان ئەڵێ live ناکەن و باش. ئەجا عیلم ئەوێ بۆی مانوو بی ئەجا یانی من مامۆستا شتێکی زۆر سەرنجی بەڵێ. ڕاکێشام لە کتێبی کاروانی ژیانمان دکتۆر مستەفا زەڵمی بەڵێ. باسی ئەکا کە چەند شار بە شار و لادێ بە لادێ ڕوا بە دوای عیلم و زانستا بەڵێ ئەکەوێ. هەمووی خوێندۆتەوە. ئەجا مەبەستەکەی جەنابیشت ئەوەی عیلم ئەبێ بۆی مانوو بی. ئەبێ ئەبێ بۆی ماندوو بیت یانی من تەسەور بکە ئەڵێم ئیستا گەنجی هیچ مەت بەو خوایە لە فەقێتیوە هەتاکو ئیستا قەرز من قەرزارم هەتا ئیستەش چونکە من لە هەنگاوەکانی ژیانم مەسەر هەر کات مەسەر بۆ مناڵ بووە کرێچی بووم پێشتر ویستومە خانوو بکەم پارەی خانوو نەبوو چووم لە گوندێک خانووم کرۆ لەسەری قەرزار بووم هەتا قەرزەکەم داوەتەوە مناڵەکان گەورە بوون تیانە بێنەوە بۆ شار هاتووم لە شار خانووم کڕیوە لەسەر خانووەکە ئیسەش قەرزارم یعنی قۆناغەکانی ژیانم بە قورسی تێپ لەبەرەوە من کوڕی پیاوێکی فەقیر بووم باوکم نەیتوانیوە هاوکاریم بکە نەیتوانێ خانووم بۆ بکڕێ لەسەر قاچی خۆم هەرچی ئیشە کردوومە هەرچی هەنگاوە هەڵم گرتووە دەی گەنجی سە باوکی هەموو شتێکی بۆکە توخوا حەیف نییە یەعنی ئەو هەموو شتەت بۆ دەستەبەر هەر ئەوە وەڵڵا من بەس ئا ئەم تابلێتەم بوایە لە فەقێیەتی هیچم نەئەویست سوێن بەو خوایە کاکە عیسا کتێبی ئەجرومیە. الآجرومیەیە بەس تر لەناو مەلایە پێڵەن ئوجرومی کتێبی ئجرومێم یانزە جار بەدەست نووسیوەتەوە لەم پەڕ بۆ پەڕ خەتم جوان بوو کە ئەم نووسیەوە ئەیان برد لەبەر چی ئەم نووسیەوە لەبەرەوە پارەمان نەبوو سنساخی کەین لە بازاڕ سنساخی کتێبێک هەیە بە ناوی تحقیق الوصول الى علم الاصول دانەرەکەی موراد شوکریە دەورەیەکیان بۆمان کردەوە ساڵی 95 وتیان بە دەرسەی خوێنن هێنام بردمە بازار سنساخ کەم وتیان 40 دیناری تێچ 40 دینار سنساخ نەمتوانی 40 دینار بدەم سوێن بۆ خوای ئەو کتێبە هاتووم سەد و نام چەند لاپەڕی هاتم لە ئەوەڵ هەتا ئەخیر بە قەڵەم نووسیمەوە لەبەرئەوە نەمتوانی سنساخی کەم ئیسەیش نوسخەکە ماوە باشە تۆ تۆی گەنج ئیسە هەم کام گەنجە بیەوێ بڵێ باوە کتێبە خوێنمەوە من مناڵەکانم هێنم بۆ بۆ پێشانگای کتێب عربانەیە دێنم عربانەکە پڕەکەن لە کتێب بۆیان نەکردم بەس شکر بۆ خۆم مناڵەکان مەی خوێندنەوە ئەخر تۆی گەنج بۆ خۆت تەتوێر ناکەی بۆ خۆت نابیتە پێشەوە بۆ خۆت نادۆزیتەوە ئەم سەردەمە خۆت نەدۆزیتەوە کەی خۆتە دۆزیتەوە خەریکی چێ بەرەو کوێ ڕۆی من ئەمە ئامۆژگاریم بۆ گەنجەکان بخوا ئێمە زۆر ناڕەحەتیمان کێشا هەتاکو قۆناغەکانمان باشە مامۆستا دنیایەکی مادەگەری ڕووی کردۆتە گەنجەکان بەڵێ پارە گرینگە بۆ گەنجیان کەسایەتی خۆی پارە شتێکە کەس ناتوانێت بڵێ پارە گرنگ نییە ڕاست بەڵ کەسایەتیش شتێکی زۆر زۆر گرنگە ئەمانە دوو شتی دژ یەک نین تا بڵێم کامە گرنگە هەمویان وەکو یەک گرنگن بۆ خۆیان کەسایەتی بەچی دروسە بێ بە ماندوو بوون کەسایەتی بە بە ئیخلاص بە ڕاستگۆیی بە هەوڵدان بەرەو لووتکە لە هەر ڕێڕەوەکە بی بابەتەکە دینی نییە بێژم وەڵا خوا خوا موفقی کەسێک کە بێدینیش بێ بێدینیش بێ هەوڵ چەند کەسێ بێدینە لە عالەمە بوونەتە ئایکۆن یعنی بێژین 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 خوای گەورە تەوفیقی نەداوە خۆی دژایەتی خوای کردووە ئەمە یاسایەکە بزانە هەڵدان ماندووبوونی تۆ ینی دڵسۆزیت بۆ کارەکەت بەرز دەکاتەوە کەسایەتی تەداتێ دڵنیابە ئەوە مەوزوعێک پارەی شتێکە ڕسقە ئینسان لە پێناوی ڕسقەکەیمان یعنی قەناعەت بکە بەوە من وەکو خۆم وەکو نمونەکان بۆتانم باس کرد بینی چیم کردووە من پێڵاوم بۆیاخ کردووە ئاوی دەبم فرۆشتووە یەکێک لە ئیشەکان کە کردوومە جاران لە کەلار لەو شوێنەی کە ئێستا بازاڕی هاوچەرخەیە لەو شوێنە جاران بازاڕی شووتی فرۆش و بەقاڵی ئەوانە بوو سیارەی پیکاب هات کاڵەک شووتیان هێنا بە ڕبعێ بە 250 فلس ڕبع دینارێک یەک سیارە دا ئەگرتە خوار و ڕبعێکیانە دا پێت ئەو کاتە چەند ئەڕۆیشتم جاری وا بۆ وەستاوم لە ئەخر ئەمە کات کاتت لە تەمەنتە ڕوا ئەمە بۆ 250 فلس وەستاوم لەوێ جاری وا بووە یەک تاقی کامل هاتووم دوو جار یا سێ سیارم دەست کەوتووە 750 فلس دینارێک کەمترم دەست کەوتووە یەک تاقی تەمەنم کردوتە قوربانی هاڵە ژیانی ئەمڕۆ فرۆشم بۆ کڕینی نانی سپەی ژیانم فرۆشتووە بۆی 750 فلس دەرکەم بۆی بتوانم خوێندەکەمی پێ بکەم ئەخر تۆی گەنج هەموو شتێک مامۆستا عیسا بڕوام پێ بکە یعنی گەنج ئیسە هەموو شتێکی بۆ دەستەبەرە یعنی باوەڕ ناکەم باوک هەبێت کوڕەکەی ڕێگەی خوێندن و خوێنەواری بگرێتە بەر باوکی بێژە نایکەم دڵنیام دڵنیام باو کەسێ باوکی بێژە نایکەم بێ داوا لە دەزگای ڕوانگە بکە ڕزگای ڕوانگەیژە کاکە ئەوەم دامە تۆ بڕۆبی ئەوە کتێبخانەیە کردوشتانە تێگەی مەبەستمەوەیە کە ئینسان لەم سەردەمەیە بەڕاستی ئەگەر هیچ عوزرێکیان نییە گەنج خۆیان نەدۆزنەوە. ڕاست وەڵا ئێستا گەنج بەڕاستی و هەوڵمان و بوونە نادا وەکۆی کە پێشتر کردویانە ئەو کۆی کە جەناب ئێستا جەناب باسی ئەو زەحمەتیانەکەی کە پیای تێپەڕیوی اینجا ئێستا ناو نازناوێکە دروست کردووە ئەو بێ مامۆستایە مامۆسا ئێستا بێ مامۆسایی بێ قدوەیی گەنجەکانی کوشتووە مادەگەرایی گەنجەکانی کوشتووە بەڕاستی. ئێوە ئەم پۆدکاستە من واز دەکەم سەرمەشق پیشانی خەڵکەدا ئەگەر گەنجەکان بیانەوێ و هیدایەتیش بەخوایە بیانەوێت ببینن مەسلەوەیەکی لە مقابلەکان مقابلتان لەگەڵ مامۆستا قانع کردووە مامۆستا قانع من ئەوەی بزانم ینی دەیان گەنج دەیان توان بڵێم سەدان گەنجیان هەر ماوەیە جارێکیانی خێوەتگەیەکە کاتەوە کۆمەڵە گەنج بانک ئەو گشتە گەنجەی تەنزیم کردو تۆ لە هەولێر بیت و پیاوێکی ئاوانە ناسی تۆ بەدوای بەدوای خۆدۆزینە تۆ ئەنجامت ناوێ ئەین تۆ ژیانت لا گرنگ نییە بەڕاستی من واز دەکەم پیاوی گەورە هەیە لە کۆمەلگای ئێمە ئەو گەنجە تۆ بیر بکەرەوە مامۆستا عیسا لە ڕۆژێکە چەند کۆمێنتەکە تەبعەن ئیسا سەردەمی قۆناغ قۆناغی کۆمێنت ماوەیە ترم قسەی من ئەمێنێتەوە ماوەیە ترێکی کۆمێنت کابێتە سوکترینی کۆمەلگا کەسانی کۆمێنتەکەن خۆی عادەتەن ئیسا خەڵک نازانێت بڕۆ پرۆفایلی و کەسێک کە کۆمێنت تەکا بۆ کەسە گەورەکان چییە بڕۆ بزان خەلفی چیە هیچی پێ نییە. هیچ بەس جنێوێک کە زانی ئەیدا و تەواو بەڵام خەڵک سەیرێک ئەڵێ برا ئەمڕۆ یەک دنیا کۆمێنتیش و جمێنی بۆچ ئەوانەیش هێشتا کەسانێکن ڕووخاون بۆیە بەدوایە واچ بەس ماوەیە تر خەڵک تێگەیە کە ئەمانە هیچ نین تۆ نابێت نابێت هەدەفەکانی ژیانت ئەو شوێنانی کە بۆی ئەچی لە پێناوی ئەمانە بیکوژیت تۆ ئەبێ هەوڵ بدەی تۆی گەنج هەمن مەبەستی من لەم باسی کۆمێنتە ئەوە بوو بیر بکەرەوە لە کوردستان لە ڕۆژێکا چەند کۆمێنت ئەکرێ بیژمێرە بە پەنجە بە حساب بە حاسیبە بیژمێرە چەند ملیۆن کۆمێنت ئەکرێ ئەو هەموو کۆمێنتە کۆ بکەرەوە هەر حرفەکانی حرفەکانی دابنە بڕوان پێ بکە بیکە لافا و کەلارەوە هەر وشە پیتەکانی بکەرە لافا و کەلارەوە ڕاست. ئەی باشە تۆ بەس تەسەوڕ بکە ئەم ئەم گەنجە چەندێک قووەتی گەرم ئەخر کاکە تونێلێکە بینی گەنج کردوێتی قەت بینیتە پیاوی دەرز لە زۆک بێت تونێل دروستکە بینایەت بینایی هەوربڕەکان دروستکە کچی گەنجە گەنج ئەم قووەت و توانا گەرمەی هەیە توانای هەیە مۆبایل دروستکە لەم وڵات بۆ وڵات قسە بکەی لەم لەم قاڕە بۆ قاڕە قسە بکەی گەنج توانای هەیە شاخەکان کون بکات تونێل دروستکە گەنج توانای هەیە ئەو هەموو مەکینە و ئینانە دروست کا کە سەدان سەیارەی لەسەر هەڵەگیرێ تەیارە دروست ئەکا بە ئاسمانگا ڕۆکشی قوتی گەنج و مێشکی و هێز و بازووی ئەو گەنجەیە باشە ئەم داینەمۆ گەورە بۆ ئێمە تا ئێستا نەمانتوانی ئیسفادەی لێ بکەین بۆ ئەو گەنجە هەرچی توانایە بە کۆمێنتی جنێ و قسە ئەچێتە ناو زبڵدانی سۆشیال میدیاوە خر بۆ چی بکەین کار بکەین کاکە ئەمە واجبی گشتمانە دەزگای ڕوانگە یەکێکە لە واجبەکانی ئەبێ دەستی خەڵک بگرێ خەڵک ئەبێ بیر بیر لە بڕێ شت ببڕێ من حەقم نییە دەزگای ڕوانگە تیجایی چییە من حەقم نییە مەسەلەن ئەو سەنتەرەی دەرسی قورئان ئەڵێتەوە ئەو سەنتەری کەوا گەنج پێگەین ئەوانە من من نابمە ئینتیمای کەس من دێم دەزگای ڕوانگە وەکو گۆچان ئەگرمە دەسۆ پێتان خۆش بێ پێتان ناخۆشە وای ئەڵێم جا تۆ بوویتە گۆچانی دەستی گەنجێک هەڵسێتەوە کەمە من نازانم ئیشەڵا پێتان ناخۆش نییە با من دەستگای ڕوانگە بکەمە گۆچانێک و پێ هەڵسم کە من پێ هەڵسیام دەستگای ڕوانگە منی هەڵساندووە دەستی خۆش بێ. وەڵا مامۆستا بابەتی دەستگرتن و دەستگیرۆیی گەنجان لێرە زۆر زۆرە هەر لێرە ئەمە هەم ڕوانگە خوێندنمان هەیە هەم ڕوانگە بە گشتی چەندین کۆرس و پەرەپێدانمان هەیە لێرە لێرە مامۆستا هەفتانە کۆرسمان هەیە گەنجەکان ئاراستەکەین پرۆژەکەین ئانی پێشتر ئەیانوت مەسەلەن دەست گیرۆیی نییە بەس ئێستا دەزگای ڕوانگە بەڕاستی ڕووگەیەکە بۆ چەندین گەنجان. دەزگای تریش هەیە دەزگا دەزگای تر هەیە تیجاهی ئیسلامیە دەزگای تر هەیە تیجاهی بێلایەنە من وازانم ڕوانگە بێلایەنە هیچ تیجاهێکی حزبی و ئەمانەی نیە من پێشتر لە دوورەوە لەوانەیە شتێکیان وتبێ بەڵام من گەیشتمەتە قەناعەت دەزگای ڕوانگە دەزگایەکە هیچ ڕەبتی بە حزبەوە نییە و هیچ ئینتیمایەکی ئەوانەی نیە ئیتر بۆچی من یعنی ئامانجی ئێمە خزمەتکردنە. بۆچی گەنجێک نایە لە دەزگای ڕوانگە برا دەزگای ڕوانگە مەکە بڕۆ لە دەزگایەکی ئیسلامی ڕاستە وەڵای هەر گەنجەکان کەسێکە بەس الحمدلله مامۆستا ئێستاش ئەو پەرۆشیەی ئەو ناوەی کە گەن ڕوانگە چووەتە ناو خەڵکەوە سوپاس بۆ خوا پەرۆشی گەنجیش کەمێک دروست بووە چونکە ئەزانن دەستگیرۆیەک ئەکرێ بەڵێ. ئەوەش ئەوەش بەشێکە بە گشتی. ئیشەڵا ئیشەڵا ئێوە ڕۆڵ ئیعلامەکەتان پێویستە یعنی ئەم ڕاگەیاندنە ئەبێ ئەوە بە خەڵک بڵێ بڵێت ئێمە خەڵکی ئەم وڵاتە بێنازەین ئەم میلەتەین کەوا واللە ئەو ڕۆژە گەنجێکم بینی لە جدە لە جدە لە سعودیە طبعا ڕێمانە کرد من من بۆ لە ئەستەمبول ئاوا بە قاتی کوردی وەگەڕام هەتا مامۆسایەک ڕۆژ دەستمی گرت تی مامۆسا کەسێک لەوە چه حەزی لە کورد نەبێت چەقۆیە بکاتە وریای خۆت بۆ نامچی وتم دەی ئەگەر لەسەر قاتی کوردی چەقۆیەکیان کرا بن باڵمە شانازیە خوش ئەو نە ژیانی دا با خەڵک بڵێ کاکە لەسەر قاتێ کوژیا قاتی کوردی خۆی کوشت زمانی میلەتەکەی خۆمە هیچ هیچ شتێ ناشەرعیم نەکردووە ئەوە جلی باو باپیرانمە هیچ میلەتی وەکو کورد جلی جوان نییە و هیچ میلەتێک نییە جلی مناڵی لەگەڵ جلی پیاو لەگەڵ جنیشی تایبەت بێ بەخۆیەوە سەر جنیش جلی ژنەکانمان کە سەیری گشتی جیاوازە بەرحاڵ بە قاتی کوردیە گەڕام لە جدە بووم لەگەڵ هاوڕێکانمان چوین بۆ عمرە حەزمان کرد سەردانێکی جدە بکەین جەماعەتێک بینیم هاوڕێکانم لەولا من مەشغوڵ بووم خەریکم وتارێکم تۆمارە کرد هاوڕێکانم لەو لاوە لەگەڵ کوڕێکا وەستان لە دوورە باوتیان مامۆستا بێ ئەمە ئینگلیزی قساکات تۆ ئینگلیزی ئەزانی ئەو ئینگلیزیان نازانی وەڵا هاتم بۆ لای قسم لەگەڵ کردم خەڵکی کوێی وتی خەڵکی ئەمریکام هەر United States وتی بەڵێ ناوی بەخوا ناوی نەکەم لە بیر چوو وتم چۆن هاتووی بۆ ئێرە وتی وەڵا بۆ گەشت هاتوو تی خێرە ئێوە لێرە چیەکەن وتی من بۆ عومرە هاتووین تی یعنی چی تم عومرە ئێمە مسلمانین ئەوەی ها وتی ئێ ئێ کەعبە ئیسلام ئێ ئێ تەواو تەسەوری ناکرد هاتنی ئێمە بۆ ئێمە مەسەل مەراسیمێکی عومرە ئەو وەکو هەر بۆ گەشت هاتبوو بۆ سعودی ئەم گەنجە بیرم کردەوە ئەمە پاسپۆرتێکی ئەمریکی پێیە بچێ بۆ هەر وڵاتێک خەڵک مەمنونە بچێتە ناو وڵاتەکەیەوە ئەڵێت ئەمریکیەکەم استقبال کرد ئەمڕۆ. بۆ لەبەرەوە وڵاتێکی هەیە بەس کوڕەکەی من بنێرم بۆ وڵاتێک سەر پاسپۆرتەکەی عێراق لە 180 وڵاتانی جیان قبول ناکەم بچێتە وڵاتەکەیەوە بێ هزار واستە و دەست ماچکردن بکەن تا بچێتە وڵات لە سە بیسوانەی قبولێکەنە وڵاتانن کە کە خۆیان هیچیان نییە گەرەکیان ئیسفادە لە پارەکەی بکەن بێت بڕێشت سەرف کا و بڕاتەوە ئەو ناگینە وڵاتێک کە گەیشتۆتە ئاستی قبول ناکام و کەسێ بچێتە وڵاتەکەیەوە کوڕەکەی من بۆی نییە بچێت لەبەرەوە پاسپۆرتێکی عێراقی هەیە بۆ میلەتی ئێمە کار لەسەرەوە نەکەین گشتمان دەسی یەک بگرین وەکو خێزانێک من کاک عیسا بڕوا بۆ وڵاتێکی ئەسکەندەنافیا بچێ بۆ وڵە بۆ هەر وڵاتێک بە پاسپۆرتەکەی لە هەولێر سواری تارە بێت و بچێ لیۆ دابەزێ و فەرموو استقبالی کەن بچێ گەشتی خۆی بکە بچێ علمی خۆی بخوێنێ ئەمە ئەم بابەتی نیشتیمان ئەمەیە تر خەڵک خەڵکانێ دێ کاتە کوفروی کاتە شۆڤینێت ئەمە شۆڤینێت نییە لە تاریخە کورد شۆڤینێتی نەبووە لە تاریخ ئێمە بەس هێرش کراوەتە سەرمان بەس کوژراوین بەس بە ناوی ئەنفالەوە جینۆساید کراوین. خۆزگە تۆزە ناشیۆنالیستمان هەبوایە وا تۆزە توند بووینایە بەس باوەڕکە ئێمە هیچمان نییە. نەتەوەم نەتەوەکانی تریشمان خۆشەوێ خۆمان پێ ئیسەیش قبوڵە چواردەوریشمان پێ قبوڵە. ئەسڵەن قبوڵ ناکەی بێژی کاکە گیان من لە قیامەتا کوردم خوا کوردی دروستمی کرا قبوڵ ناکەن جنێوتە دەنێ بڵێ ناو قەبرا خوای گەورە مێرەبان هیچ بەڵگەیەک نییە بێژێ خوا هیچ میللەتێ ئەکاتە هیچ میللەتی 124 هەزار پێغەمبەر هاتووە چواری عەرەب بووە خوا نەیوتووە لە هیچ ئایەت لە هیچ حەدیسێکا نەهاتووە بڵێ خوا هیچ میللەتی ئەکاتە هیچ هیچ زمانێکی تر کاتێ من ئەڵێم من زمانەکەی خۆم قساکەم هاو زمانەکەی خۆم جنێو مەدات ئەو ئەوەندە فەقیرین لە بواری خۆ دەی کاکە ئێمە خێزانێکین من عایلەی خۆم لە ماڵەوە ئێستا خانوویەکم کڕیوە قەرزم بۆیان کردووە هەموو شتێم کردووەتە بەر بۆی مناڵەکانم کیانیان هەبێ بۆی بەیانی مردم مناڵەکان لە دوای خۆم شوێنێکیان هەبێ کاکە دەربەدەر نەبن نەکەونە سەر جادە دەی هەوڵدانم بۆ مناڵەکانم بۆ ئەوەی خواردنیان بۆ پەیا بکەم ژیانیان بۆ دروست بکەم شتێکیان بۆ جێ بێڵم پیامبەر صلی لە حەدیثا فەرما انک ان تدع اولياءک اغنیاء خیر لک من ان تدعهم عالة يتكففون الناس ئەگەر مناڵ و دۆستەکانی خۆت بە دەوڵەمەنی بەجێ بێڵی باشترە لەوەی کەوا بە سواڵکەری جێیان بێڵی سواڵ بکەن من ئیسا ماوەڵ دەم بەلەوە بمرم بەلەوەی خوای گەورە ئەم ڕۆحم لێ بسێنێتەوە کار بکەم لەم لە ئیشێ بدۆزمەوە ئیسە چەند فکرەمەیە گەرەکمە مانگی چوار بچم لە چین فکرەیەک شتێک بکەم قەرزارێکی زۆرم قەرزەکان بدەمەوە پێشەوە بمرم خانووەکە بدەمە دەست مناڵەکان بژم کوڕمەوە بۆ ئێوە و ئەوەی تر من ئەمرم هیچ قەرزتان لەسەر نییە ئەمە خراپەکەم دەی بەو میلەتی کوردیش ئەمەتانێ یعنی ئێمە هەوڵ بدەین گشتمان پێکەوە لەناو ئەم ماڵە جوانەی ئێمە ئەم کوردستانە پڕ جوانیە واللهی لە چۆمان مەنزەرگەلێکم بینیوە باوەڕ ناکەم لە ئوسترالیا بێ ئەو ڤیدیۆانەی لە ئوسترالیای بینی کشی فلتەرە بەخوا ئەو فلتەرە بدە لێرە لێمە لە ئوسترالیا جوانترین لەگەڵ هەندێک برادەرە مامۆستا ویستمان بچینە دەرەوە بۆ ئەوروپاوانە وتیان بچین بۆ شوێ وتم سویسرا وتیان بۆ وتم وەڵا لە مەنتیقەی نەورۆڵ لێ چێ لە هەڵەبجە باشە کاکە من بە نەتەوەکەی خۆم بەو خوایە لە حەزم لێیەتی. چۆمان مەنزەری وا هەیە شوێنی وا هەیە تەسەور ناکەم سویتزلاند چی تیای بێ یعنی شتی وای تیا بێ بەس چی ئەو فلت ئەو بەهەر حاڵ کورسان ئەم کورسانە جوانە بۆ نەکەینە ماڵی خۆمان نیشتمانێکی جوانمانە نەتەوەیەکی جوانمانە مامۆستا من لەسەر ئەوەی کە باسی ئەوە کرد لە لەو دنیاش هەر ئینسان بە قەبری شار بە کوردی جوابێنەوە من پێم وایە خوای گەورە کە ئێمەی خەلق کردووە اختیاری داوەتە دەست خۆمان ئاین بگۆڕین بەس اختیاری نەداوە دەستمان نەتەوەکەمان بگۆڕین بە کوردی خەڵق بۆم خۆی بە کوردی دروستمانی کردووە ئیتر چۆن بیگۆڕم؟ زمانەکەمان سەیر خوا فەرمووی ومن آیاته خلق السماوات والارض واختلاف السنتکم والوانکم یەکێک لە نیشانەکانی خوا دروستکردنی ئاسمانەکان و زەوی و جیاوازی زمان و ڕەنگتانە ئاخر ئەمە ئایەتی خوایە ئەتوانی ئینسان ئەتوانێ ئاینەکەی بگۆڕێ اختیارە خوای گەورە داوی تێڵێ ویستی بێت فمن شاء فليؤمن ومن شاء فليكفر ئەبیتە کافر لە ڕۆژی قیامەت بەس ناتوانانی نەتەوەکە بگۆڕی بەڵام تۆ قەت ئینگلیزیە ناتوانێ بڵێ من کوردم ناتوانێ فێری کوردیش بێ بە native وەکو خۆمان بە زمانی کوردی ئێمە قسە بکە هەر ئەڵێن کابرا ئینگلیزی ئێمە جەماعەتی خزمان بوو کوردن لە شارەبان بوون مناڵەکانیان هەر فێری کوردی نەبوون لەوێ پێیانەوە کرات یعنی کوردەکان وازیانە هاتنەوە گەڕانەوە بۆ ئێرە ئیستا مناڵەکانی فێری کوردی پەتی بوون خەڵکەکە لای خۆمان پێڵان عەرەبەکان باشە کاکە یعنی ئینسان سیرکە من حەزەکەم شتێکت پێ بڵێم ئینسان ئەبێ هەوڵ بدا تابعی خۆی ئەسلی خۆی تێک نەدا لە خەڵک تێکەڵ و پێکەڵی نەکا لە خەڵک خوای گەورە مێربان تۆی کورد دروست کردووە کوردی بە کوردی خۆت بژی ئەم بابەتە ڕەبتی بە حزبایەتی بەوە نییە تۆ ئەدەیتە پاڵ حزبێک لەوانەیە قسەکەت حزبێکی علمانی ئیسفادەی لێ بکە لەوانەیە خرکاکە ئێماینە دنیایەکی مشتەرەکە تۆ کاتێ ئاوەڕۆ لە ئاوەڕۆکەت ئەڕوات بۆ شوێنێک لەوانەیە کۆمەڵێک حیوانات و گیاندار ئیسفادەی لێ بکە کاکە جار وایە تۆ شتێکەکەی لەوەچێ بەرازێکیش ئیسفادەی لێ بکە مەسەلەن بۆ نمونە یان کافرێکیش ئیسفادەی لێ بکە خۆ خۆ تۆ مادەم لەم ژیانە ئێمە مشتەرەکین قابل هەر کەسێکی نەبوو تۆ بڵێ ئۆکسجین هەناسە لە خەڵک ببڕ ئەی بۆ خوا ئۆکسجینی داوەتە کافر و مسلمان ئەیداتە هەمووی یعنی ئێمە قسەکان لەوانەیە خەڵک لەوانەیە علمانی و ئیسلامی و گشتی ئیسفادەی لێ بکە ئێمە قسەیەکی عامەکەین بەرحاڵ مەبەستمەوەیە کە وەڵا مامۆستا ئەم بارودۆخانەی ئێستا ژەوانەی کە بەسەر ڕۆژئاوا هات خەڵکانێکی زۆر لەو بوارەی کە فکرێکیان هەبوو کە ئێمە دەوری هەبوو زۆر دەوری هەبوو دەوری بۆ بەس هێشتا ماوە هێشتا ئێمە بزەبت بانگخوازەکان ئەبێ من تیما مامۆسایانی بەڕێز و خۆشەویست من حەدم نییە لە هیچ مامۆسایەک باشتر بم بەڵام بابەسی هەر قەومێک ئینتیمای بۆ نیشتیمانی خۆی نەبوو لایەنگری بۆ نیشتیمان نەک بە مەعنا شۆڤینیەکەی نەک بە مەعنا من لە عەرەب کوا من لە کوێ وتومە من لە عەرەب باشتر بەس ئەڵێم عەرەب عەرەب لە من باشتر نییە حەقی خۆمە ئەوە من لە کوێ وتمە لە ئەنگلیز باشترم بەس ئەڵێم ئینگلیز لە من باشتر نییە ئەمە نەسی قسەی پێغەمبەر صلی الله علیه و سلم فەرمی ئەلا لا حد لە کۆتایی تەمەنێ فەرمی ئەلا لا فضل علی عربی على عجمی فضل عرب نییە بەسەر عجەمەوە ولا لأسود على أبيض ولا لأبيض على أحمر إلا بالتقوى أو كما قال بەس تەقوا فەرز خوا لە قورئانا ئەفەرموێ ان اکرمکم عند اللە اتقاکم بە چ حەقێک عەرەبێک لە من باشترە کەس لە کەس باشتر نییە دەی من ئەم قسەم کردووە لە کۆتاییە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم فەرمی الا هل بلغت شایەتن من ئەم قسەم کردووە وتیان بەڵێ قال اللهم فاشهد خوایە شاهید بەوە من وتم پێیان عەرەب لەوە باشتر نییە دەی من ئەم قسەم کردووە خەڵک ئەڵێ مە شۆڤینیە کاکە من بۆ شۆڤینیم من قبول ناکەم هیچ میلەتێ لە من هیچ زمانێ لە زمانی من پیرۆزتر نییە هیچ زمانێک. بۆ نەتەوەکەی خۆ و خۆش بێ شۆڤینیە مامۆستا. شۆڤینی کەی شۆڤینیم من؟ من هەر کاتێ وتم بڕۆن عەرەب بکوژن وتم تورکتان لە هەر کوێ بینی سەری ئەو شۆڤینیەتە کاکە تورک مرۆڤە وەک من کەسێک فکرەی شۆڤینیە ئەبێ من وەک ئەو نەبم بەڵام ئەبێ من خەڵک فێر کەم. بەس تورک لە کورد باشتر نییە عەرەبیش لە کورد باشتر باشتر نییە. نییە ڕاستە. من خاڵە سەرەکیەکەی پەیامی ئێمە پەیامی پێغەمبەرە سەڵات و سەلامی خوای لەسەر ئەبێ هەموو خەڵک لەوە تێبگەیە کە هیچ قەومێ لە ئێمە باشتر نییە و هیچ زمانێ لە زمانی ئێمە پیرۆزتر نییە یەک تۆز فەزلی یەک حەرفی عەرەبی قورئان لەبەرەوە کەلامی خوایە بە هەر زمانێ دای بەزاندایە فەزلی لەسەر هەموو کەلامێک هەیە ئەگینا بێ لەسەر زمانی عەرەبی ئایا شعری موتەنەبی پیرۆزترە لە شعری نالی؟ ئاچینە سەر شعرەکانیش ئەوە واز لێ بێنە ئەسەر بەس بۆ پەیامەکەم بگا ڕاستە فەرمی ئایا خوتبەی خەتیبی حەرەمی مەککە پیرۆزتر لە خوتبەکەی من من خوتبەی جومعە دەم خوتبەی جومعە هیچ پیرۆزتر هیچ هیچ کاممان پیرۆز نییە هی من لەو باشتر کامەی باشترە کامەی زیاتر تەقوای تیا بوو کامە زیاتر ئیخلاصی بۆ خوا تیا بوو ئەوە لای خوا گەورەترە ئێمە وەکو دایمە بڕۆن سیرکەن لە ژیانیا کورد دۆنمێ زەوی خەڵکی داگیر نەکرد بڕۆ بزان چ شوێنێک هەیە بڵێن ئەمە داگیرکراوی ئێمەیە بە هیچ جۆرێ ئێمە لە ژیانمان داگیری کەسمان نەکرد ئێمە خەڵکێ داگیرمانەکە ئێمە خەڵک هێرش تێرێتە سەرمان ئەگەر بانگخوازەکان مامۆساکانی مەکتەب گشتمان پێکەوە دەستکەینە یەک ئەو بابەتە خەتی سوورە نیشتیمان زمانی کوردی پار من بەشی من خۆم زمانی بە مناڵی لە مەکتەبی عەربی ئەوە دانابین چەنێ وشەی عەربی هۆکارەکە کاردانەوەی بیئەی خۆمانە ئێمە سێ لە مەنتەقەی ئێمە لە کەلار لەبەرەوە لە مەنتەقەی عەرەب نزیکین وشەی عەرەبی زۆر لە ناو هێشتا ئەمە 3% جاران باش بووین ئەگینا ئێمە لە کاتی خۆی لە ماڵمان لە جەلەولا هاتبۆتە کەلار خۆم گەورە بووم چاوم کردو من ساڵێک و پێنج مانگ تەمەن بووم هاتنێتە کەلار گەورە بووم فێری قسە بووم خوشکە گەورەکەم بە ڕەحمەت بێ وەفاتی کرۆ لەگەڵ برا گەورەکەمە تەمەن درێژ بێ ماوە ئەوان بە عەرەبی قسەیان کرد بە عەرەبی قسەیان نەکرد بەیەکەوە لە نەیە لە جەلەولا لە ناو مناڵە بە عەرەبی ئەوەی تەعال و نامچی یە کەمە کەمە لەوان و فێری عەرەبی بووین دەیسا بینی وشەی عەرەبی لە ناو قسەکانما هەیە من قسم قینم لە وشەی عەرەبی نییە لە شوێنێکا وشەی کوردی بۆ نە عەرەبی یان جار وایە وشەیەکی ئینگلیزی بەکار مەفهومەکەی وایە زمان زمان داهاتی بەشەرە زمان دیار یان دیاری خوایە بۆ بۆ مرۆڤایەتی هیچ کەسێک نییە مەسە بۆ نە جلو بەرگ مەسە بۆ من پێم خۆشە دژداشە عەربی من نایشیکەمە بەر بەڕاستی لە بەرەوە خەڵک تهامی مەلاکانەکەن بەوەی کەواینەکە من ئەم جلە کوردیم تازە لەبەرەوە خەڵک کەمتر گرنگیا دەژم ئێمە ئەولاترین گرنگی ئەگینا پێم ئاساییە مەسەلەن من چە پێم خۆشە دژداشەیە بکەمە بەر فراوانە یا کەلپەلێکی پاکستانی بکەمە بەر یا تۆ جلێک لە ئەمریکا باوەیکەیتە بەر ئەڵێ ئەمە خۆشە ئەمە کللتوری مرۆڤە. ئەم مانای ئەوە نییە چوویتە سەر ئەو مانای ئەوە نییە بوومەتە ئەمریکی بوومەتە عەرەب. ڕاستە. بەس مەبەستم ئەوە تا یعنی زمانیش کللتوری مرۆڤە یعنی خوای گەورە مێرەبان بە دیاری بەخشیوتە مرۆڤایەتی دەی زۆر زۆر ئاساییە من وشەیەکی ئینگلیزیم بەکارێنە ئەگەر ئەگەر فشەبازی پێوە نەکەم ها کۆمەڵی خەڵکیە چە فشە دێ بە عەرەبی وشە عەرەبی بەکاردێنێ لەبەر بڵێن ئەمە عەرەبی زانە یا ئینگلیزی بەکاردێنێ کوردیە پەتیە جوانەکە لەو جوانترەیە نای بەکاری نایەن من بڕوام پێ بکە هەر وشەیەک کە عەرەبی بەکارم هێنا کوردیەکەم بۆ بێت لە کاتی قسە چکە ڕاهاتنە بە مناڵی لە ناو شتەکە کوردیەکەم بۆ بێ کوردیەکە بەکاردێنم بەڵام تر جاری وایە وشەیەکە. عەرەبی بەکاردێنم هۆکارەکە ئەوەیە کەلار نزیکە لە مەنتەقەی عەرەب کۆمەڵێ وشە تێکەڵ بووە گینا من هەموو وشەیەکی کوردی بۆ ئێمە پیرۆزترە لە هەموو زمانێ بۆ ئێمە بۆ ئەمریکیەک نە بۆ عەرەبێک نە بۆ عەرەب عەرەبی پیرۆزترە لە هەموو زمانێکی تر بۆ من واجبە لەسەرم بە شعر بێ هەرچەند ئێمە مەلاکانمان الحمدلله کارێکیان کردووە کە زمان و ئەدەبمان بپارێزن مزگەوتەکان و حوجرەکان ئەوەیان بۆ کورت کردووە یانی بەس پاراستنی زمانمان پەروەردەکردنی مناڵەکانمان لەسەری واجبی سەرشانمان. وەڵا الحمدللە ئێستا لە چاو چەند ساڵانی پێشتر زۆر فەرقی ئەم کردووە قەوارەی هەرێمی کوردستان کە هەیە زۆر زۆر گرنگی زۆر کۆمەڵێ گرنگە بانگخوازیش الحمدللە گرنگە کۆمەڵ یانی بۆ بۆ ئەوەی کە زمانی کوردی چەند جلی کەمە من کوردی گلەییم هەیە با من گلەیە بکەم بەڵێ ئومێدیشەکەم نەیشی بڕن قسەکەم باش بەڕاستی هەرێمی کوردستان ئەیانتوانی زیاتر بۆ کورد بکەن ئەیانتوانی لانی کەم کاکە زیاتر بۆ زمان و ئەدەبی کورد بکەن ئیسە تۆزێک وەعی پیا بووە تۆزێک ڕۆشنبیری ئەوە پیا بووە کە گرنگی بەوە بدرێت الحمدلله ئیسە یەکێک لەوانە ئیشانە کاکرێم دەستگانە دروستەکرێ باشە تۆ تەسەور کرد لە ساڵی نەوەتیەکۆ تا ئیسا گرنگی بە فەرهەنگ و گرنگی بە زمان و بە ئەدەب و ئەونەی گرنگیمان بە شەڕی ناوخۆ و بە براکوژی و بە حزبایەتی و بە ململانەی حزبی و بە ئەوانە کوشت یەعنی لە سەتا پەنجای ئەوەمان تەرخان کرایە بۆ زمان و ئەدەب وەڵاهی ئیسا ئێمە لە ئاستێکی تر بووین هەستە ئیسە ڕۆشنبیری گەنجەکانمان لە ئاستێکی ترا بوو بەڵام ها هێستەکەی لەم ماوە گرنگی درا هایسە خەڵک خەریکە دێتەوە ها یەکەم جار من وتم لە بە زمانی کوردی جوابی قەبرە دەمەوە چەندە جنێویان پێم دا بەڵام ئیسە ئەونە ئەونە نییە ئیسە لانی کەم لە سەتا پەنجایش کەمی کردووە خەڵک قەناعەتی کردووە کە کۆمەڵە شتەیە دروستە کەمە کەمە خەڵک تێگەیە کەمە کەمە خەڵک سەرەڕای گەورە بوون عەقڵی گەورە ئەبێ تۆ ئیشەکەی لەسەرەوەی کە زمانت چەند پیرۆزە زمانە زمانە کوردیەکە چەند جوانە جاری وا هەیە هەندێ وشە هەیە ئیسا سلێمانی ڕۆژە شتێکم بیر کەوتەوە ئێمە گشتمان لە هەولێریش تەقیمە لە کەلاریش بە هەموو پاتریەک ێژین پاتری پاتریش وشەیەکی ئینگلیزیە باتری ێژین پاتری لە سلێمانی بە هەنێک پاتریێژن پیل بە هەندێکی ژێژن پاتری ئەوەی پێژن پاتری شەح نەکرێتەوە شەح ناتە پێژن پیل لە سلێمانی دێ ئەوە جوانترە کاتێک کە دوو وشەی جیاواز سە وشەی خوا وشەی خوا کە وشەیە کە لە وشەی ڕەب وەرگیرا سە مەسەلەن خوا فەرمی الحمد لله رب العالمین دەی تۆ بیکەرە کوردی ئەوێژی سوپاس بۆ ئەڵای رب العالمین باشە سوپای سوپاس بۆ ئەڵای خوای عالمین خاوەنی عالم دەی خوا ینی خاوەن وشەکە ژن خانە خوێ ینی خاوەنی خان کوێخا کوێخا لە کەی خواوە هاتووە کەی خوا کێ بە فارسی کە یعنی ئاوایی ینی ینی خاوەنی ئاوایی کە خودا لەوە هاتووە ده خودا ینی خاوەنی دێ ده خودا کە خودا مەثلا خودا خوا خاوەن یعنی خاوەن سە وشەی خوا لە ڕەبی عەرەبی بەلیغترە وشەی ڕەب ڕەب لە زمانی عەرەبیە بۆچی بۆچی بەلیغترە ئیسە وردیەکەم وشەی ڕەب لە زمانی عەرەبیە بە مەعنا بە مەعنا خاوەن دێت بۆ هەموو خاوەندارێتیەک ساڵان عەبدولمەتەلیب وتی ئەنا ڕەب الئبل بە ژنە وتی ڕەبەت البیت ڕەب المال خاوەن ماڵ ینی خاوەن بەڵام بەخوا وترە ڕەب العالمین لە زمانی کوردیا وشەی خوا تایبەت کراوە بۆ ئەڵڵا یعنی لای خۆمان کەس نییە بێژە من خوای ماڵم کەس کەس وتێتی وتیان ئەم ژن کەس عەرەب ئەڵێ ڕەبەت البیت بەژن ئێمە قەت کەس هەیە بەژن بڵێ ئەم ژنە خوای ماڵە بەکاری نایەرین وشەی خواکەمان جیا کردووەتەوە ئیل و کاتێ وتمان خوا بە مطلقی بۆ ڕەبێک بەکاردێن کە تایبەتە بە خواوە ئەمە بەلاغەتە ئەمە گرنگیدانە بەو زمان هەکشی زمانی زمانێکە کە خوا داوێتی یعنی ئەویش هەر هەر گەورەی خوایە بەسەر ئێمە هەر هەر جەلالەت و شکۆی خوایە کاتێ ئێمە دێن وشەیەک جیا ئەکەینەوە بۆ بابەتێک ئەوە نیشانەی قووەتی زمانەکە ئەدا مامۆستا هەژاری موکریانی ئەوە بوو ئەبینی یانی لە ئیذا الشمس کوورت وشەی ئیذا یانزە جارە تۆ یانزە وشەی جیاواز بەکاردێنێ زۆر دەوڵەمەندانە بەکاریەناوە ئەوە ئەوە پێڵەن چی پێڵێن دەوڵەمەندکردنی زمان پێڵێن قوتدان بە قورئانی چۆن بڵێ ڕێزگرتنە لە قورئان تۆ بڕۆی لە ناو زمانەکە تا بگڕی هەرچی وشەیەک بۆ بەرامبەرەوە بەکاردێ بەکاری بێنی خۆی من ناڵێن ئێمە لە قورئان بە قوتترە زمانمان ئێمە ئەڵێن زمانەکەمان سێ چ جوان خزمەتی قورئانەکە سێ چەند بە بەلاغەتێک و دێنە مەدان ئەخرمە خزمەتە بە قورئان ڕاست ئێنا ستۆدیۆکەی ئێمەش ڕەنگدانەوەی کوردانی تیایە مامۆستا. وەڵا جوانە. ئەم کورد و وشە کوردیانەمان زۆر بەکارێنە هەمیشە ئێمە لە گرنگیمان هەموو شتێ داوە جوان لە هەموو باگراوندێ جوانتراوە. ئەو وشانە. ئەو پیتانە. جا ئەمە زۆر جار بە جلی کوردیەوە بەوانەوە زۆر گرنگی بە لێرەشە لە ڕوانگە بەشێکمانەیە بەشی ئەمشەو کلتور. ئەمشەو چوینە شوێنێ بۆ نان خواردن ئەو لە جێگەیەکە دانیشتبووین ئەو جەماعەتێک کە هاتنەوەیان جلی کوردیان لەبەر بوو ئیتر وتیان خواردنەکەتان پێ جوانە وتم خواردن زۆر چاک بوو بەڵام لە گشتی خۆشتر جلەکانتان. تیا وەڵا مامۆستا پلانمان هەیە وتم کاکە فەرەنجی بکەنە بەر پوزەوانە بوەس ئەمنە جوانە جلی کوردی ئێستا خەڵک وردە وردە الحمدلله خەریکە وعیە بێتەوە بۆ دڵنیا بە حاڵەکە. ئیشەڵا ئینشاڵڵا من بام باشتریشە. ئەم پەیامەم بگەیە شتێکا لە دڵما فەرموو. ئومێدەکەم لەدا تەبعەن ئیستا لە سعودیە مناڵ بە دژدا شەوە ئەچن بۆ مەکتەب و شەحاتە بە شەحاتەوە ئێمە کۆنفرانسێکمان کرد لە هەولێر پیاوێک لە کوێ هاتبوو لە مەغربەوە هاتبوو دژداشە و شەحاتێنە بە شەحاتەوە ئێمە بە شەحاتە هەر عەیبمان تێ بچینە تەعزیش ئەو بۆ کۆنفرانس هاتبوو وتاری هەبوو لە هەولێر بە شەحاتەوە هات کلتوری خۆیەتی هیچ عەیبێکی تیا نیە بەس بۆ من بە شەحاتەوە بچوایمە سەرین کەس گوێی لێم ناگر چونکە خۆش نییە بەس کلتوری خۆیەتی سعودیە مناڵەکەی بە دژداشە و شحاتەوە نێرێ بۆ بۆ مەکتەب زۆر زۆر شتێکی باشە دەستیان خۆش بێ ئافەرم بۆ پاراستنی زمانی عەرەبی زمانی عەرەبی زمانێکی پیرۆزە بۆ ئەوان بۆ خۆیان چاکە دەستیان خۆش بێ کللتوریان کللتورێکی پیرۆز و جوانە بۆ خۆیان داوا ئەکەم لەمەودا حکومەتی هەرێمی کوردستان کار بکەن لە سەرەتاوە لە زانکۆکان و جلی ڕەسمی زانکۆکان بکەنە جلی کوردی. جلی کوردی. جلی جلی دایرەکان بە ڕەسمی وەزیر بە جلی کوردیەوە داوام بکەن. هەندێک لە یەکێک لە زانکۆکان هەیە یەک ڕۆژێک تایبەت کراوە بە جلی کوردی. ڕۆژی چییە؟ کەم کەمتر وەڵا ئێستا هەندێکیان هەیە کەمتر نە، من من پێشنیارەکەم ڕۆژێک دانن بۆ کلتورەکان. مەسەل بۆ منە بڵێن یەک ڕۆژمان داناوە ئیتر جلی خەڵکی ترەکەینە بەر یەکێ بێت جلی هنود الحبر لەبەر کا یەکێ بێت جلی چزانم هەر کەسێ شتێک بەس هەموو ڕۆژێک جلی کوردی من ئەمە هەموو سام جارە هاتووم بۆ ئێرە بە جلی کوردی شو ئەخەوم هەر جلی کوردی شو ئەخەوم تیار پێ بتیا کاکە بە فراوانە جوانە هەتیان کاکە با با جلی نووسن و شت نازم خواگەر خەویش بینی با جلی کوردیم لە بەرابێت جلی کوردی جوان دەست خۆش مامۆسا بەس بێمەوە سەر هەندێک پرسیار دەربارەی مەلایەتی و ئەو ئاڵنگاریانی کە لە مامۆسایەتی وەکو مامۆسای ئاینی وەکو مەلایەتی تووشە بووە و ئێستا توش دەبێت چین ئەوانە مامۆسا زیاتر بەڵێ طبعا وەکو باسی ژیانی فەقێیەتی و سەرەتای فەقێیەتیم کرد خۆتان زانیتان من بە فەقیری و بە ئیشکردن و بە قەرزاری هەتا ئیسە بەخۆ قەرزارەکە نەوەستاوە هەر ڕێڕەوی قەرزارەکەم بەردەوامە چونکە هەر جارێ و پێویستی مەسەر قۆناغی سیارەت پێویستە خانوو خانووەکەت لە گوند خانوم کرد قەرزار بووم دوای خانوم لێرە کڕیوە ئەوەم هەر بەردەوامە لەسەر ژیانی مناڵەکان گەورە بۆ داواکاریان زۆرتر بۆ ئەمانەمان هەر بەردەوامم بەس ئەوانەی کەوا هاتوتە بەردەم کە تەعین بووم لە سلێمانی من لە سلێمانی هەنێک کێش لە مزگەوت تەمامەوە چکە شوێنم نەبوو ئەو مزگەوتی کەواتیا تەعین بوو مزگەوتی سلێمانی تازە بوو کە کەوتە پشت زانکۆی سلێمانیەوە سێ ناوی مزگەوتی سلێمانی تازەیە لەوێ و کاتە ئیسە تعمیر کراوە کاتە کۆن بوو مزگەوتەکە ژوورێکی تیا بوو لە ژوورەکە ئەمامەوە چەند جارێک چۆن بێژی دەزگای ئەمنی و شت بانگی منیانە کرد کە لەوێ مامەوە حەقی خۆیشانە کەسێک کە مێنێتەوە لێرە فکری چییە چییە خەریکی چییە چالاکی چییە کامە بادا شتێکی ئەمنی ئیتر ئاخر جار کە لەوێ بووم ڕۆژێکیان هەستم بە ئازار و ئەوانە کرد ڕۆیشتم تووشی ڕێخۆڵە کوێرە بوو بووم عملیاتێکم کرد چوومەوە یەک دوو مانگێک ئیجازەم وەرگرت لە کەلار دوایی هاتمەوە هاتمەوە دوای ماوەیەک خوشکەکەم ئەمری خوای کرد خوا عەفکە خوشکە گەورەکەم ساڵی 2004 من 2003 تەعین بووم کە خوشکەم وفاتی کرد دووبارە ئیجازەم وەرگرتەوە ڕۆشتمەوە بۆ کەلار بۆ تەعزیەکەمان مردنی خوشکەم شکاندمی بەڕاستی لەوانەیە چەند جارێک باسی ئەوەم کردوێ یەکەم ڕووداو بوو لە ژیان من کەسێکمان بمرێ و خوشکەشم خوشکی گەورەمان بوو خوا عافیکە شکاندمی زۆر شکیام بە مردنی ئەو زۆر عزیەتم کێشاوانە ئیتر تاقەتم نەما تاقەتم نەما و دایکشم هەستم کرد زۆر ئەوەیە تەکلیفم کرد بگەڕێمەوە بۆ کەلار ئەو کاتە 2004 هاتم داوامەکەم نەقل کردەوە بۆ کەلار کە چوومە کەلار تووشی کۆمەڵێک مشکیلە بووم بەڕێوبەری ئەو قافی ئەو کاتە خستمیانە مزگەوتێک لە مزگەوتێکا بووم هێشتا جارێک کارەبای ڕئیسی بۆ نەچوو بوو منتەقەکە تازە دروستەکرا و مۆلدێکی تیا نەبوو ئەو کەسانی کە دەستیان ئەچوو من معاشەکەم 160 هزار بوو 159 هزار بوو هزار نای نازم بۆ چێ 159 هزار بوو تەعین بوو کە هاتمەوە یەکەم جار ویستم بچمە مزگەوتوانە مزگەوتشتان دابێم یەکەم جار خستمیانە سەر ئەو مزگەوتە لەوێ مزگەوتەکە تازە دروست کرا بوو سەماڵ باوکم لەو نزیکانەیە مزگەوتەکە تازە دروست کرا بوو هیچ کارەبای تیانە بوو خەڵک لەسەر جادەکەوە نازام نزیکەی کیلۆمەترێ دوور بوو کۆمەڵێ ماڵ بە تێکەڵی کێبڵیان هێنابوو کارەبایان بۆ خۆیان بردبوو مێمە کارەبامان نەبوو من هاتمەوە بۆ کەلار دوکانێکی ئیسنساخم دانا کە گەڕامەوە بۆ کەلار دوکانی سنساخم دانا چکا وەکو پێتم وت پێویستم بە ئیش بوو. کە من دوکانی سنساخم دانا قەزا و قەدەر مادەی 140 هاتە پێشەوە کە 140 هاتە پێشەوە خەڵک پێویستیان بە سنساخ و دوکانی سنساخیش لە کەلار کەم و یعنی ڕۆژی وابوو ملیۆنێ دینارمان دەرەکرد خۆم و هاوڕێیەکی خۆم شەریک بوون بەیەکەوە پارە ڕژاوە سەر منە ئیشمان زۆر بوو یعنی پارەی زۆرمان بۆ هات ئیتر میش وتم ئەم ئیشەوە باشە هاتۆتە پێشەوە با دەست کەمە ژن هاوردن وەڵا باش بوو وەڵا چوم دەست لە شۆ قەرزم کرد و ئانە چوم ژنم هێنا ژنم هێنا و ئیش نەما ئارە وەڵا ژنم هێنا قەرزار بووم و بۆچی ئیش نەما لە کەلار ئومێدەکەم ئیشەڵا ئەمە وەکو تەجربەیەک بێ لەژیان لە کەلار ئیسە باشترە جاران یانی لە ئەوەڵ سەرەتا کەسە ئیشێکی بواە خەڵکە چوو وەک ئەویان نەکرد ئێمە سنساخەکە زانیان ئیشەیە بە یەک جار کەلار دوکانەکانی کشی بووە سنساخ دەوڵەمەنێک هات هەی کاکە تۆ ئیشت چییە دوکانێکت بۆ دانم وە شەریکی بێت بۆ سنساخ بێ باشە وام کرد کەلار لۆێنیان کاکە هەرچی کۆڵانێ چووی سنساخیان تیادانە ئێمە ئیشمان نەما ئیشمان نەما بۆ خۆم دانیشت قەینادا ژنی هەناتەوە قەی چێکە من ژنم مارە بڕی بەس قەرزارم بە قەرزاری ژنم مارە بڕی دوکانی سنساقەکەم بەڵام تر ڕۆژی وا بوو بەخۆ ڕۆژی وا بوو جاو کاتە پ دیناریە چوو یەک مختاتە من زاراوکە کەلاریە قەڵم دادەر یەک مختاتەمە فرۆژ پ دینار و هاتمۆ کریخ دوکانەکەش لەسرم بوو دوکانەکەم بەکرێ گرت سێرەکەم بۆم دەرنایە دوکانەکەم داخست دوای ماوەیە دوکانەکەم داخست ئەوقاف خستمیانە مزگەوتێک مزگەوتەکە نە کارەبای تایە نە ڕئیسی نە مۆلیدە هیچ لەو منتەقە ڕۆیش چوونەتە ئەوێ چوینە ئەوێ خێزانم ناساغ بوو تازە دوایەوە خێزانم گواستەوە چوینەتە ئەو مزگەوتە لەوێ مۆلیدەی دوکانی ساخەکەم هێناوە بۆ ماڵ ڕۆژی وا بوو 15 سعات دەمەدا هات ڕۆژێکیان ئەکسۆزەکەی کەوتە خوارەوە تەواو کەلار گەرمە مانگی حوتوەش مبەردەیەکەوە لە ماڵم لەیەکەم دەم داوە دەنگە دەنگە تێ بەنزین جلیکانی 25هزار نەمەتوانی بیکڕم بە قەرزم کڕی بۆی قسمیان ئەو مزگەوتە ئەو مزگەوتە ژنێک دروستی کرد خوا عەفوی کە ئیسە مردووە دوو مناڵی و لە ئەنفالەکە تیا چوو بوو وتی مامۆستا بێ خانوویەک لە ناو مزگەوتەکە دروستکە من مانگانەی شەهیدانەکە 600 هزار هەموو مانگە دەمی بیدارە قەرزە بۆ مزگەوتەکە دروستکە وتم باش وەڵام مزگەوتەکەم چوین دەستمان کرا ئیشکردن و لەم لاو برادری خۆم و فەقێ خۆم فەقێمە بوو دەرسی ئیسەم فەقێکەم ئیجازەی مەلایەتی وەرگرتووە مەلایە فەقێم هەبوو ئیشی ئەزانی مەسەلەن خەڵکی دۆستوانە بوو یەکێک هات مەجاری بۆم کرد یەکێک گیزەرێکی کڕی بۆم یەکی هات تەسیزی وەری بۆم کرد بە بەلاش فەقەیەکی خۆم هات ئیشێکی بۆم کرد یەکێک هات بۆیاخی بۆم کرد پارەی لێم وەرنەگرت باقەکەیمان بە قەرز کرد خانوەکەمان تەواو کرد من بۆی لە کرێچێتی ڕزگارم بێ لە کرێ بووم پارەی کرێکەم نەبوو وەڵا خانوەکەمان تەواو کرد ئەو قاف وتیان کەسێکیان لە تێبینەرایەتی دانا ئیسەش ماوە من ئەو کەسانە لە ژیانمە قەت لە بیریان ناکەم چونکە زۆر ئازاری دەروون و ناخمیان داوە لە قیامەتە ئینشاءاللە یەکە بینینەوە بۆ ئەوانە زۆر نا ینی هەوڵیان دا بم ڕوخێنن هەموو ڕێگەیەکیان بۆ ڕوخان و شکاندنی من گرتە بەر و سوپاس بۆخوا ئەوە لە ئاڵنگارەکانە باسەکەم بۆت یەکێک لەوانە بۆیە من باس کردم ئاڵنگارەکانی ژیان و کە هاتە ڕێگەم وتیان تەلەفۆنیان بۆم کرد وتیان نابێ بچتە ناو خانوەکە تەمان وتمە خێزانم وتم خانوەکە تەواو بووە دوای چەندێک کرێکاریم تیاکرد خۆم خۆم بلۆکەم بارەکردم بەس تەواو بێت بلە کرێ ڕزگارم بێ وتمە خێزان وتم کەلپەلوشتەکان پێچۆی شەڵە بەیانی بارەکەی تەلەفۆنیان کردیان کلیلی خانوەکەمان بۆ بێنە ئەبێ ئەمری ئەوقافت بۆ دەرکەن کلیلەکەت بدەنێ وتم باش ئەمرەکەت بۆ دەرەکەین ئەجا ماڵ بۆ ناوی وتم باش خۆم دروستم کردووە کلیلەکەم بردام پێیان وتم بەیانی وتیان ئینشاڵڵا بەیانی ئەمرت بۆ دەرەکەین و بچۆ ناوی وتمە خێزانم ماڵیشمان کەم و جێگە و شتەکانی خێزانم گشتی پێچایەوە و کتێبەکانم هەر لەو دەرە بوون بەخوا شوێنی کتێبم نەبوو لە دەرەوە دام نەبوو باران باران چوە ناو کتێبەکان چیش ئاساری باران لە کتێبەکان بۆ دیارە شوێنم نەبوو لە ماڵادایم لە ناو گونیا دام نابوو کتێبەکان حاضر بوو بۆ بارکردن جێگە و شتەکانمان پێچا خێزانم لە ناو ژوورەکە داینا و چاوەڕێیە بزان ئەوقاف بڕیار دەرکا و من بچمە ناو خانووەکە دەرسێکم و ناو دەرس دانیشتم و تەلەفۆنم بۆ هات لە لە دراوسێی مزگەوتەکە وتی مامۆسا لە کوێی وتم وەڵا لە فڵان شوێنم لە ناو دەرسم وتی مامۆسا بگەیە لای مزگەوتەکە مەلایەکیان خستە ناو مزگەوتەکە ماڵی هاورد شش مانگ نام چەنێ من خەریکی خانوو دروستکردن خۆت دروست کرێکاری هاوڕێی خۆم دۆستم بۆمی دروست کرد ئەخر تۆ گەر مەلای چۆن ئەبێ چۆن ئەبێ ویژدانت قبوڵ بکا کەسێک لەو ئاستەیە بە قورعان یعنی لە حاڵێکا بووم کاک عیسا زۆر نادار زۆر زەحمەت بوو بۆم زۆر قورس بوو ئەی ئەوقافیش بەس مەبەستێ بوو من بشکێنێ گەرێکیان و یعنی جۆرێک لە جۆرەکان عەزێتم بدەن ئیسە ناتواننەوە بکەن. و هیچ کەسێک ناتوانێ بەڕاستی ئەو سەردەمە نازانم ئەڵێ ژیان لە جۆرێکی تر بوو ئەگینا ئیسا هەر کەسێک لەسەر زەوێ لە هەر ئاستێکا بێ بە ڕۆحی خۆم ڕۆحی خۆمەکە بە قوربانی کەسێک تەعدا سنوور بەزاندن بەرامبەر موویەک کوڕەکەم کچەکەم بکا هەردوو چاوی خەمە دەسی ئەگەر خاوەن ئیمپراتۆرەتی جیهانی ڕۆحی خۆمەکەمە قوربە قبول ناکەم کەس تەعدای کەرامەتم بکە بەڵام ئەوە تەعدا بوو بەرامبەرم کرا کەسێک هات ئەمریان دەرکرد سەرەکەم مەلایەک ماڵی تۆ ماڵی تۆ ناو ماڵەکەی من کە من پێ شش مانگە خەریکم قەرزەکان چەندێکە لەسرم هەموو قەرزەکان لەسەر منە خەڵک منە ناسێ ئەو ناناسێ چوە سەر خانوو بۆ خۆی دانیشت و یاڵا دەی ژنەکە وتی کاکە من ئەو مانگی 600 هەزارەکە تێرم بۆ تۆ تۆ قەرزەکان دەر ساڵ و نیوە قەرز قەرزی ئەو خانووم داوە نەمیشیان خستە ناو خانووەکە ئەمە یانی چی ئەمە یانی سوکایەتی بە ئینسان کەسەکان ماون ئینشەڵا ئەم قسە ئەگەر گوێیان لێ بێت ئەو بێتە خەجاڵەتی بۆیان باشە و قیامەت خەجاڵ جەناب ێسێکیشی لە ولا عذاب الآخرة أكبر ڕۆژێ لە ڕۆژان یەکە بینینەوە لە قیامەت کۆمەڵی خەڵکێ نابێ گردنیان ئازا بکەی من دڵم زۆر گەورەیە بەرامبەر خەڵک زۆر بە عاتیفە تعاملە بەس کەسێک لە ڕێڕەوی ژیان تا ڕۆژی هاتووە تۆ ئەتەوێ بەرەو لوتکە بڕۆیت و هەوا تۆ من پێت ئەڵێم ئیسەیش وەکو مناڵێکی 18 ساڵ من بەرەو پێشەوە چم لە ژیانمە لە خوێندنەوەمە لە کتێبمە لە مەعلوماتی تازە لە زیرەکی دەستکردا لە ئیسەیش وەک لە کوڕەکەم زیاتر هەوڵەدەم من تۆ لەو قۆناغی تەمەنم کە هەم لە پێش سی ساڵی هەم لە دەور سی ساڵیە کە هەم لە گڕ و گەرمی گەنجی و جوانیە تۆ دێی هەردوو قاچمەوەسی و پاڵێکم پێوەنەی بۆ ناو دەریایەک دوایی بە قەزا و قەدەر ڕزگارمە بێ ناو دەریاکە دوایی بڵم بڵێم گردن تازا بێ نابێ گردن ئازا نابێ بیشی کەم خوا نایکە خوا قبول ناکە تۆ منت شکانوە تۆ منت ئاگر داوە ئاگرت بە منت ناوە من خوا ڕزگارمی کردووە بەر حەڵەوانە ئەمێننەوە و کەسەکان خۆیان باشە زانن کێڵم و ماون ئینشاءاللە تەمەنیان درێژ بێ بۆی بە خەجاڵەتی من ببینن چونکە زۆر ئەزیەتمیان دا ئەوە یەکێک بوو لە لە ناڕەحەتیەکانی ژیانم دووبارە چوومەوە کرێ چوومەوە کرێ ماوەیەکی زۆر لە خانووی کرێیا بوو ئەجا گەڕام بە ناو بازاڕە بۆ ئیشکردن بۆ ئیشکردن بە ناو بازاری کەلار چون بە دوکانی دۆلار فرۆش کاکە وڵی لە کۆمپیوتەر زۆر باشە زانم وڵی لە حساباتە بیرکاری منی سێش هیوایەتم بیرکاری و ژمارەیە ئەگەر کرێکارێکتان گەرەکە ئیشتان لا بکەم مانگانەیەکی بەسیتیش ڕازیە بم وەڵی مامۆستا پێویستمان نییە دوکان بە دوکان گەڕا نییە ڕۆیشتم بۆ لە کەلار شوێنەکەی پێڵەن چەمەکە لای چەمی سیروانەوەی سە خەریکە پێڵەن منتەقەی مارینای پێڵێن ئەو کاتە معمەلی بلۆک و شتی تیا بوو چون بۆ معمەلی بلۆک کاکە سلام کاکە کرێکارتان گەرەکە ئەرە وەڵا وانزانێت چوم واستە بۆ یەکێ بکەم بیکەمە کرێکار وتم خۆمم وەڵای مامۆستا گیان ئێمە کرێکارەکانە خوڕینە لە سەریانە تووڕابین لێیان ناتوانین تۆ بکەینە کرێکاری کاکە من عمامەکەم دانم خوا شایی داوام وت کاکە من عمامەکەم دانم بخڕە سەرمە لێرە مەلا نیم ئیشەکەم کرێکارم بلۆک بارەکەم بۆتان سوێن بەخوا بلۆکتان بۆ بارەکەم من ساڵی چەنە 2006 2006 و حوت بلۆکتان بۆ بارەکەم چیتانەوە بۆتانەکەم بەس وەرم بگرن بە کرێکارێک وەڵی مامۆستا بەخوا لە ڕوومان پێچیان لێ دەنە ئەلمهم ئیشم بۆ نەبوو من لە ژیان من نە ژنم بە پارە مارە بڕیوە نە تەلاقم بە مارە چاک بە پارە چاک نە مارە بڕینم کردووە نە زەکاتم وەرگرتووە نە سەرفترەم وەرگرتووە نە یارمەتی خەڵک نە دیاری دیاریش وەرنەگرتەوە دیاریش یعنی دیاریان بۆم هێناوە لە مزگەوتەکەم ویسە خەڵکی مزگەوتەکەم گوێیان لێ دوایم ڤیدۆ بینەوە بڵاوە بێتەوە ینی کەسی دەوڵەمەن هەیە زەکات و سەرفتەوە تێ مامۆستا ئەمە دیاریە وەڵی نە زەکاتە نە سەرفتە سوێن بەخوا لێم وەرنەگرتو نامەوێ بۆ لەبەرەوە خۆم ڕانەهێناوە طبعم سواڵکەر بێ بە سەربەرزی خۆم ئەژیم یعنی بەیانی هەر شتێک بکەم لە ژیانم هەر ئینجازێک لە ژیانی خۆما بکەم کەس ناڵێ بە پارەی من کردی هەوڵ ئەدەم هەموو ماندوێتیەک بگرمە بەر بۆی خۆم ئینجاز بکەم لە ژیانی خۆمە ماندوێتی خۆت ماندوێتی خۆم الحمدلله کردوش سپاس بۆ ئەوانە گشتی بەڕاست دوایی کات نە مزگەوت ئەو ئینە تەوا بوو لای خسمیانە مزگەوت شێخ عەبدولقادری گەیلانی مزگەوتەکە مزگەوتێکی کۆن بوو سبحان الله مزگەوتیش کە تیا بووم پێشتر چاکم کرد کە تەواو بوو لە چاکردن بچوینە ناوی منیان نەقل کرد نەچوو بە تازەی نوێژم تای نەکرد مزگەوتی مسلیم بوو دوای خسمێنە مزگەوتی عەبدولقادری گەیلانی ساڵی 2010 بالضبط لە مانگی ڕەمەزان یعنی تقریبا مانگی دەی 2010 2010 چوومە ئەوێ خسمێنە ئەو مزگەوتە. لەوێ لە مزگەوت شێخ عەبدولقادری گەیلانی مزگەوتێکی کۆن بوو دوای ماوەی وتیان وەڵا مزگەوتەکە تەعمیرەکەین دووبارە ڕووخانیان مزگەوتەکە ئەوی ترسە مزگەوتەکە الحمدلله تەعمیر کراوە و ئیسا هەر خۆم لەوێ مامەتەوە 16 ساڵە لەوێم تا ئیسا هەتا ئێستاش لەوێ. 16 ڕەمەزانە لەوێم. ماشەڵا مامۆستا بەو challenge و ئاڵنگاریانە زۆر تێپەڕی بەڵێ. بە قسەیەکیش هەیە ئەڵێ زەڕبەیە تۆ زەڕبە زۆر بەرکەوتووە بەس ئەڵێ زەڕبەیەکیش لێم بە بەڵێ نەمکوژێ بە نەمکوژێ قوتمە بە بە قوتمەکە بە قوتەکە قوتمی کردووە بەڕاستی بالضبط سوپاس ئینسان لەلایەن بەس ئەوەمان لەبیر نەچێت کاتی ئەڵم سوپاس دوژمنانە قسەکە ئێ شکرێن مانای وانیە خراپەکاری چاک ئەوە کە خراپەی بەرامبەر بکرەوە خراپە خراپەیە خراپەیە بەڵام سوپاس بۆ ئەو خوایی کە ئەو خراپەی کردوتە قوت لە منە بۆ تۆی خۆی کردۆتە نەیەشتووە خۆڕاگری بم بالضبط نەیەشتووە بشکێم ڕاست مامۆسا ئەوە تووشی ئەو ئاڵنگاریانە بووی بەڵێ تووشی ئەو عەزێتانە بووی بەڵێ بەس جەناب وەکو مامۆسایەکی ئاینی بە شعر و ئەدەبۆ زۆر ناسراوی چۆن بوو چوویتە ناو بابەتی شعری و ئەدەبیات و کاک عیسا بابەتی شعر جارێ پێش هەموو شتێک ڕوحە شعرەکە ئەوە بوو کە من لە بنەماڵەیەک بووم لە بابژم باوک و دایکم خوێنەوار بوو ئەو کتێبانەیش کە کاتی خۆی ئەهات لەسەر ڕۆسەم و زۆراب و شیرین و فەرهاد و ئەمانە بە شێوەی گشتی بە شێوەی هۆنراوە نووسرابوو تەبعەن ئەوان شعر نین هۆنراوە لەگەڵ شعر جیاوازە هۆنراوە بڕێ قسەیە و ڕێک خراوە و قافیە و شتی بۆ دانرێ بەڵام شعر مەشاعری تایە شعر وێنەی تایە شعر سوورەت و قوت و بەلاغەتی تایە وانە جیاوازە ئەم شعری ڕۆسەم و زۆراب بابەتێکی تاریخیت بۆ ئەوهۆنێتەوە یا من دێم کتێبێکی عقیدەمە ناوی ئورجوزەی کەلاریە عقیدەیەکم هۆنیوەتەوە شعر نییە ئەو پێڵەن هۆنراوە نەظمی پێوترێ بە عەربی یعنی هۆنراوەتەوە من ئەو هۆنراوانە مۆسیقای شعری لە مێشکمان دروست کردبوو ڕۆسەم و زۆراب و شیرین و فەرهاد و فەتحی قەڵای خەیبەر و مەولود نامە و ئەو کتێبانە مۆسیقای شعری لام دروست کرد بۆیە من هەر لە لە سانەوی کە چوینە مەکتەبی سانەوی ئەو کاتە بە هۆنراوە جار شعرم لەسەر هاوڕێکانمان نووسی مناڵ بووم تەمەنم یانزە ساڵ بووانە دوانزە ساڵ بوونانە مەسەل لە هاوڕێکەمەوە دای فلان کەس تۆ باڵات وایە تۆ کەسێکی یاوە زەعیفی وا ڕێگەیە بۆ خۆشی شعر مەنووسی بۆیان بەخوێند بۆ پێکەنین یعنی سەرەتا ئاوا ئەو شتانە مەنووسی بە مناڵی هەتا کاتی ساڵی 91 مانگرتن کرا لە بەردەم دەستگای لە بەردەم منەزەمەی یوئێنە منەزەمەی یوئێن خەڵکێک لە کەلار مانیان گرت بۆ سربەخۆی کوردستان بۆ سەربەخۆی کوردستان کۆمەڵی خەڵک مانیان گرت لە کەلار منەو کاتە مناڵ بووم 91 تقریبا 92 بوویان 92 بەخۆ 91 بووە بزانم تەمەنم چەندێکەنەوە تقریبا 12 سیانزە ساڵم سیانزە ساڵ بووم ئەوەنە بچووک ئەمیان خستە سەر مل شعر مەنووسێ چوم شعر مە خوێندۆ لە بیرم دێ ڕۆژێکیان ئەم خوێند من لاوێکی مان گرتووم بۆ کوردستانم شێرم چونکە مانم گرتووە هەتاکو مردن تێرم لەبەر دەرگای و ئێنا بە برسی دانیشتوین واز لە مافمان نایەنین ئەگەر بڵێن مردوین مناڵ بووم خۆشە بوو بەڵێ ئەو کاتە سیانزە ساڵ بوو ناڵێم وەزنە خۆ وەزنەکەی شکاوە ئەو کاتە نەمەزانی شعری نالی و مەحوێمانەم نەخوێندووە بەس سیانزە ساڵم ئەو کاتانە یعنی ئەمیان گرە سەر ملەوە شعرمانەوە بەرامبەر یوئێن بۆ سەربەخۆی کوردستان مناڵ بووین ئێمە نەمانزانی ئەو سەردەمە تێپەڕی کەمە کەمە هاتینە تا هاتمە زانکۆ بەڕاستی من هەر زەوقی ئەدەب و شعروانەم ئەم لایەنەم هەبوو بەڵام زەوقە ئەدەبیە شعرەکە لە ئەسڵا لە سەرەتای پۆلی یەکی زانکۆوە بۆم دروست بوو چۆن بۆم دروست بوو هاوڕێیەکم ناوی دکتۆر سۆران سۆران بەرزنجی یەکێکە لە هاوڕێ تێکەڵەکان کە بەشێکە لە گیانی خۆم یعنی سەر مناڵەکان وەک مناڵی خۆی سەر مناڵەکانی وەک مناڵی خۆمەکەم بەشێکە لە ڕۆحم یعنی ئیستش نازم تێکەڵەکەمان جیاوازە لە خەڵکی تر لەگەڵ یا دیوانێکی مەحوی لەگەڵ خۆیان هێنا بوو ئەوە ئیزانی من زەوقی ئەدەبی و ئانەمە هەیە بەڵام شعری مەحوانم نەخوێندەوە لێشی تێناگەیشتم وتی مەلا ئەنجا ئیسەیش هەروام پێڵێ وڵی مەلا وتی مەلا لە ماڵەوە برا و خوشکەکانم پێمەڵێن مەلا ئەویش هەر وەک ئاوا لە وتی مەلا بۆ ئەمینە ناخوێنیتەوە ئەم دیوانی مەحویە تم بەخوا سەیرم کرد تۆزێ قورسەوانە وتی هاتۆ سەر شەرحەکەی مامۆستا عەبدولکەریم دەڕس بکە کەمە کەمە لێی تێگەی دوو سێ جار سێرم کرد تااقەتم لێ نەبوو ڕۆژێکیان ناوتم کورە با خۆ من ئیشم نییە با کاتێکم بۆ بە یەکێک لە خوا ئاگادارە غەزەلێکی مەحویم خوێندەوە و سەری شەرحەکەم کرد دوای دووبارە خوێندمەوە تامی شعری مەحویم کرد ئیتر لێوە هاتمە ئەم دنیا کلاسیکیەوە ساڵی 2000 بەڵێ 99 نەک 2000 ساڵی 99 ساڵی 99 تازە هاتبووینە زانکۆ لە پۆلی یەکی زانکۆ وەرگیران ئیتر چوومە ناو ئەم دنیا ئەدەبیە و ئیتر کەمە کەمە دوای ئەوە ئەنجا پەلمان هاوی بۆ نالی کتێبەکەم نەبوو من من مەحوێکە لە لای دکتۆر سۆران ئەو کاتە سۆران هەر تەڵەبەی کولیەی قانون بوو سۆران بەرزنجی. ئەو کاتە لە کولیە قانون بوو ئەو کتێبەکەی بۆم خوێندەوە دوایی چووم دیوانی نالی دیوانی نالی لە بازاڕ نەبوو تەبع بکرێ چووم لە کولیەی ئاداب ئاداب نا کۆلیژی پەروەردە بەشی زمانی کوردی دیوانێکی نالی بوو هێنام بردم بۆ ئەسنساخەکەی کۆلیژی پەروەردە تم نسخەیەکم بە بچووکی بۆ ئەسنساخن چکە پارەی گەورەکەیم نەبوو گران و بە بچووکی بەخوا نازانم بە چەندێ سنساخم ئیسەش ئەو نسخە ماوە لای هاوڕێی ئەزیزم مامۆستا مەلا ئەحمەدی کەنەکەوەیە ئەو نسخەمە کە ئەسنساخم کرد ئیسەش ئەو نسخەم لای ئەوە ئەسنساخم کرد بە بچووکی نسخەیەکی کۆپیم لێ گرتەوە لەسەر ئەوە دیوانی نالیم هەمووی لەبەر کرد ئەوە ئەوە زەوقە ئەدەبیەکە بە تەماشا زۆر هەنێکیم لەبیر چووەتەوە بەڵام یان مەسەل لە کاتی خۆی بەیتەکەم بۆ نایە دەبا شعرێکی نالی بخەمەوە مامۆستا. دەی شعرێکی نالی. تا لە من ئەو زوڵفە ڕێی بۆسە و کەناری گرتووە. ناودەمم بێ شوبهە تامی زەهری ماری گرتووە. خۆش لە سەر سینەی سەری هەڵداوە دوو گۆی سەر بە مۆر. مات و حەیرانم کە عەرعەر کەی هەناری گرتووە. ئەژدەهای زوڵفی لە دەوری گەنجی حوسنی حاریسە. حەڵقە حەڵقە چین بە چین سەر تا بە خواری گرتووە. ماهی من تەنها مەهێکە سەد نجوومی مەحو کرد. یاری من تەنها گوڵێکە سەدهەزاری گرتووە. دامەنی پاکی مەداری دائیرەی خامەک نییە. خوێنی مەقتوولانە وا دامێنی یاری گرتووە. گەرد و بادی هیجری تۆ وا عالەمی لێ کردمە تۆز. نەک دوو چاوم بەڵکە حەتتا دڵ غوباری گرتووە. شەربەتی عوننابی لێوی شەکەر و بادامی چاو. سەروی قەدت ڕاستە ئەنواعی سیماری گرتووە. لەعلی شەککەرباری تۆ تێراوە شەککەربارییە. لێوی محنەت باری من بێ ئاوە باری گرتووە. پڕ جەفایە بێ وەفایە زوو جەنگە دێر سوڵح. سەد درێغ و حەیفە تەبعی ڕۆژگاری گرتووە. یادی کانی دەمدم و سەرچاوەکەی مێگۆر دەکا. بەکرەجۆی چاوم کە شێوەی سەر چناری گرتووە. بێ مەحابا ئاو دەڕێژێ گەه بە فەور و گەه بە دەور. چاوی من مدێکە شێوەی ئابشاری گرتووە. شەمعی بەزمی من کەوا سووتاوە زەرد و ئەشک ڕێژ. قەت نییە فەردێک نەڵێ ڕەنگی مەزاری گرتووە. مودەعی زەجرم دەکات و پێم دەڵێ سەبرت ببێ. کەر بە لەعنەت بێ کە کەی عاشق قەراری گرتووە. نالی وا دایم کە مەشغووڵی فوغان و ناڵەیە. باعیسی هیجرانی یارە دڵ شەراری گرتووە. ئەی بەخێر بێنەوە. دەمتان خۆش. دەست خۆش. باشە مامۆستا ئەوە شعری نالی بوو. ئێسە هەندێک مامۆسای ئاینی کە شعر ئەخوێننەوە ئەڵێن ئەمە مەلای شاعیرە یا مامۆسای شاعیرە ئەم بۆچوونە ئەگەر بپرسم و یا وا بڵێم بڵێم تەواو هەڵەیە لەبەرەوەی مامۆسایانی ئاینی پێشتر هەمویان شاعیر بوون مامۆسای ئاینی ئێستا بۆ بە دەگمەن شاعیری تایە شاعیر بوون گەر بە معنای شاعرێک بێت لە نەسی قورآە خی گەورمێرمان مەدحی شاعری کردووە خوا فەرمێ والشعراء يتبعهم الغاوون شاعیرە جاهیلیەکان چیان ئەکرد؟ کەسانێکی چینایەتی کار، کەسانێکی ڕەگەزپەرست بۆ عەشرەتایەتی شعریان ئەنووسی، کۆمەڵێک غاوی شوێنیان ئەکەوت. لەناو شعرەکانی مەسە بۆ منە شاعرێک ئەڵێ عەمری کوڕی کولثوم ئەڵێ چی؟ ئەڵێ لا يسألون أخاهم حين يندبهم للنائبات على ما قال برهانە ئەمەش ئەمە شاعرن يتبعهم الغاوون ئەڵێ ئێمە قەومێکین براکەمان کاتێ شەڕی کردووە کاتێ وتی بێن لە پشتم کەنەوە ناڵێن بۆچی شەڕت لەسەر کەین پرسیار لە کێشەکە ناکەن یەکسەر ڕەنە کوژن لەسەری ئیتر زوڵمی کرۆ یا زوڵمی نەکرۆ گرنگ نییە گرنگ ئەوەتانێ مادەم ئێمە ئەو قەومی ئێمەیە و عەشرەتی ئێمەیە ئامۆزای ئێمەیە شەڕی کردووە وتی ئادەی بێن شەڕم لەسەر بکەن ئەگەر زوڵمیشی کرد ئێمە ڕۆنەوە کەسانە کوژین ئێمە گوێ ناگرین بۆچی شەڕی کردو ئەمە غاویەکان شوێنی ئەمە کەوت بۆ ئەم بابەتە ڕوون کەینەوە قورئان خەڵکانێک ڕێک دژی قورئان قساکەن کاتێ شعرێکی مەحوی ئەڵێ ئەڵێ والشعراء يتبعهم الغاوون ڕێک ئەمە دژایەتی دەقی قورئانە ڕێک چونکە خوا فەرمی والشعراء يتبعهم الغاوون ألم تر أنهم في كل واد يهيمون وأنهم يقولون ما لا يفعلون ئەوانە شتگەلێک کەن کە نایکەن شتگەلێک ئەڵێن کە نایکەن ئەڵێن وا چاکە باشە سدق باشە درۆکەن ئەڵێن نا بەڵام ئەمەی کە مەحوی ئەڵێ مەحوی تەجسیدی ئەو جوملانەی کردوە لە ناخیا کاتێ ئەیڵێ کاتێ باسی عشق و محەبەت و خۆشەویستیەکە بۆ خوا کاتێ باسی خۆشویستنی پێغەمبەرەکە سەڵات و سلامی خوا لەسەر بێ مەحوی بۆیە ناوی مەحویانی توا تواوەتەوە لە ناوم قسانە ئەو ئاەتە تطبیق نابێتە سەر ئەو شعرەیە کە شاعرێکی عارف نووسیوەتی دەقی قورئانەکە ڕەدیەکات وأنهم يقولون ما لا يفعلون إلا الذين آمنوا وعملوا الصالحات. وانتصروا من بعد ما ظلموا زوڵمیان لێکراوە دێن نوسڕەت ئەکەن ئیلا ئەوانە نەبێ خوا فەرمووی وسيعلم الذين ظلموا أي منقلب ينقلبون کەواتە خوا ئیستثنای کردووە یعنی ئەو شاعرانەی کەوا پشتگیری لە لە ستەم لێکراو ئەکەن ئەو شاعرانەی کەوا بە ڕاستگۆیی شعرە نووسن کە صدقیان هەیە ئەمە جیایە لەوان ئەمە ڕێک عەکسیەوە لا يتبعهم الغاوون بل يتبعهم العاقلون المؤمنون الصادقون ڕێک ئاەتەکە ئیلا استثنای عەکسی ئەکاتەوە یعنی کاتێ وتت جاء القوم إلا زيدا قەومەکە هات إلا زيد یعنی زەید نەهات ئەو حوکمەی کە تاتە پاڵ قەومەکە نایدەیتە پاڵەوە ئەوەی کە ئەفەرمێ يتبعهم الغاوون یعنی کە وتت إلا یعنی ئەو کەسەی کە شاعری ئیماندارە لا يتبعهم الغاوون ڕێک عەکسە بێتەوە ڕێک ئاەتەکە معنای عەکسە بێت بۆیە ئەو کەسانی کە لە سەرەتای ئەم ئاەتەیە ئەژین و تێنەگەیشتون بڕۆ سەر کە بزان دایکە عیشە چەنێ شعری لەبەر بووە تەسەوڕ ئەکەی تەسەوڕ ئەکەی ابن عباس 10000 قەسیدەی لەبەر بووە هەر قەسیدەی وا هەیە سە و ئەو نەلاهینە 10000 لەبەری بووە لەبەر مامۆستا پێشتر شعری کوردەواری شعر و قەسیدە یان شعر و هۆنراوە لە ناو تەکیە و خانەقا و ناو مزگەوتەکان هاتوون بەڵێ، دەرەوە هەر ئێستا بۆ بووە وا سەیر بووە هەر مەلایەک بەلە شعر بڵێ ئەڵێنەوە شعر بەلەوەی ئیسلام بێ بۆ کورد لە ناو عەرەبا بڕۆ بزانە بزانە ئیبن عەباس یەکێکە لە شاعیرەکان ئیمامی شافعی بەڵێ پێش پێتر ئاینی زۆر. شاعر الفقهاء وفقيه الشعراء بەڵێ. باشە ئیمامی شافعی ئیبن القەیمی جەوزی بەو کەسانەی کە بە ناوی سەلەفیەتەوە دێن دێن ئەڵێن وڵا شعر جایز نییە ئیبن قەیم تەڵەبەی ئیبن تەیمیەیە یەکێک لە لە کتێبەکانی بە ناوی الکافیە الشافیە 5700 بەیت شعرە لەسەر بەحری کامل باشە ئەم پیاوە ئەم شعری نووسیوە تەمەری بن جەوزی ئەڵێ ئەڵێ خۆی لە ئەسڵا 7000 بووە ئەو 1300 گوم بووە 5700 ماوە ئیسا الکافیە شافیە یەکێکە لە کتێبە عقیدە سەلەفیەکان ابن قەیم نووسیوێتی ڕەدی ئەشاعیرە و ڕەدی ئەوانە داتەوە من ئەگەرچی ڕێیم لەگەڵ ئەو ڕەدانەی نییە بەڵام ابن قەیم عالمێکی بەڕێز و گەورەیە تجاهی تجاهی لە فکری بابەتی ئەسما و صفات ومانە سەلەفیە یەکێکە لە ڕەئیە محتەرەمەکان لای من من قەت ناچمە ناو مەعمەعی ئەو شەڕی بین ئەشعری و سەلەفیەوە من سەردەمێک قۆناغێک لە تەمەنما سەلەفی بووم مامۆستا قۆناغێک لە تەمەنم سەلەفی بووم بە معنای ئەوەی شوێنی مەنهەجی سەلەفی صالحە کەوین و قورئان و سوننە بە فەهمی سەلەفی ئوممە و نازانم چی و ئەمانە لە دوای تەمەنێ پ ساڵ لەسەر ئەم ڕێڕە و ئەم شێوازە بیرمان کردو لە کۆتاییەوە من تۆبەم کردووە لەو ڕێیە تۆبە کردن لە ڕێیەکە لە لای کەعبەیە ئەم قسە تۆسێ لەوە چێ بێتە ترێند و کێشە و من کێشە وەڵی تۆبە بکەی لە سەلەفی ساڵح سەیرە عین لە سەلەفی ساڵح نا لەو تەریقە لە مەزهەبی سەلەفی لە مەزهەبی ئەم سەلەفی کە ئێستا هەیە تۆبە کردو لێ بەڵێ لە لای کەعبەیە نەک لە ڕێڕەوی سەلەفی ساڵح سەلەفی ساڵح مەنهەجی ئیسلامە صحابە و تابعین و اتباعی تابعین هەر ئەوەیە کە ئیمامی شافعی لەسەر بووە ئەئیمە و علەمای دوای ئەو یعنی لەسەر ئەم سەلەفیان ئێستا تۆبەی قەرزارن من نازانم ئەوە ڕەئی خۆیانە بە ڕەئی من باسی ڕەئی خۆمەکەم باش لە لای کەعبەیە بەڵێ لە لای کەعبەیە لای ماڵی خوا لە بینی ڕوکن و مەقامە وتم یا ڕەبی خوایە تۆبە لە سەلەفیەت سەلەفی بووم ئەی ئێستا چی ئێستا هیچ نیم ئێستا موسڵمان ئاخ مامۆستا تۆزە بابەتەکان یانی تۆ سەلەف تۆبە کردووە لە سەلەف پێشتر لە سەلەفی ئێستا موسڵمانی لە مەزهەبی سەلەفی یعنی ناو نانەم لە خۆم موسڵمانێکی تۆ یعنی مەسەل بم نەیسە سەلەفی لە هەر لە هەمووی نەک بڵێ بەس لە مەزهەبی مەسەلەن لە ناو سەلەفیا بەس لە وەهابی یان لە ناو وەهابیە بەس مەدخەلی نا هەر ئەو ڕێڕەوەی کە ناوی سەلەفیە بەعام من تەبەنی ناکەم من تیمام بۆی نییە ئەگینا وەکو ڕێز کامل احترامی ئەگرم بۆ نمونەی سە لە مەسەلەی ئەسما و صفات و بابەتیکان مەزهەبی ابن تەیمیە یەکێکە لە مەزهەبە محتەرەمەکان من ڕەئی ابن تەیمیەم پێ ڕاجحە لە مەسەلەی ئەسما و صفاتە پێم ڕاجحە پێم بە قوەتە پێم بەهێزە بەڵام لە بەرامبەر ئەوە ڕەئیم وا نییە ئەشاعیرە و ماتوریدی و ئەمان ئەهلی بیدەع و گومڕان نا پێم وایە وانیش کۆمەڵێک عولەمان ڕەئی تایبەتی خۆیان هەبووە لە بابەتەکە و تێگەیشتن بابەتی من لە تەوبەکە ئەوەیە ئەو تەعەسوبەی کە پێشتر سەنگەرم گرتبوو لە ئەشاعیرە و لە سۆفی و لە مەزهەبەکان و سەنگەرم بەرامبەر کەس نییە ئیسە سەنگەرم بەرامبەر سەلەفیش نییە من من کەسێکم وا ئەزانم ئەم مەزهەبانە هاتوون خزمەتی ئیسلامیان کردووە هەر کەسێک بە ڕێڕەوی خۆی بۆ کۆمەڵگایەک بۆ سەردەمێک قۆناغێکی گرنگ بووە هەر هەمویان محتەرەمن لای من هەر هەمویان جێگەی ڕێزن بەرامبەر کەسیان قسەی توندوتیژی ناکەم ینی ئەو ئەو ڕا باشترە کۆمەڵێک تۆبەکردن لە تەبەنیەکەی بووە یعنی من ئیسە بێم کەسێکی سۆفی بم. سەلەفیەتت پێ قبوڵ نەبێت. ڕەدی سەلەفی بدەم ئەگەر سۆفی نەبوومە من ئەگەر سۆفی بم تۆبە لە سۆفی. ئەگەر سەلەفیەتیش بی ڕەدی سۆفی سەلەفیش بوومە تۆبەم کرۆ لە سەلەفی 15 ساڵ سەلەفی بووم کاتێ سەلەفی بووم سۆفیم بە موشریک زانیوە یعنی وتومە ئەوەی کە سۆفی بێت و هاوار کاتە غەیری خوا و سوێن بە غەیری خوا بخوا و نازم چی موشریک نەما ئێستا ئەگە سۆفی سەلەفیەت بە موشریک بزانێن باش نییە ڕێک ناڕێک سەلەفیش سۆفیش بە موشریک بزانێن ناڕێکە هیچ طبعا بالضبط سۆفیش ئەوانیان پێ کافرە پێیان مجسمەیە پێیان دژی ئەولیا و پێغەمبەرە صلی الله علیه و سلم دژیان ئەوانیش ئەوان بە کافر ئەزانن. تەوحیدیەکان. بەڵێ نا هەر سۆفیەکانیش. سۆفیەکان ئەوان بە کافر ئەزانن. هەر سەلەفی بەعام ئەوەی کە مەزهەبی وەهابی بێت بە کافری ئەزانن. زۆربەیان ناڵێم هەمووی. چش کۆمەڵی مامۆستایان سۆفین لە نزیک وایان ناسم ئەوانیش ئەو ڕێڕەوەیان نەگرتووە کە تەکفیری سەلەفی بکەن. من وازانم مەزهەبی سەلەفی مەزهەبێکی موحتەرەمە. مەزهەبێکی ڕێزدارە. چ لە ئەسما و سیفاتیان کە ئەوان ئەڵێن تەشبیه و تەمسیل و تەجسیم و ئەمانە ناکەین نایشیکەن ڕەئیەکەیان لای سۆفیەکان غەڵەت من خۆم ڕەئی ابن تەیمیەم پێ ڕاجح لە مەسەلەکە سەئی سەلەفیم پێ ڕاجح پێم دروستترە باشە لەگەڵ ئەوە ڕەئی ماتریدی ئەشاعیرە ئەوەکانی تر سۆفیەکان مەسەلەی تەوەسل مەسەلەی تەوەسل ڕەئی ابن تەیمیەم پێ ڕاجحە کە شرکە بەڵام کۆمەڵێک هەیە ئەڵێن تەوەسلە جمهوری عولەما ئەڵێن شرک نییە وازحە واتە من کەسێک سۆفی بێ بە مشرکی نازانم بابەتێکی خلافیە خلافیان هەیە و قبولیش ناکەن کەسیان ئیسا هەم سۆفی ڕەت ئیسا قسەی من بڵاو بێتەوە هەم سۆفی قسەم پێکاڵێ چۆن ابن تەیمیەت پێ ڕاجع ابن تەیمیە مجسم بووە هەم سەلەفیش ئەوە پێ هەم سەلەفی ئەڵێ چۆن ئەڵێ مشرک نییە و هاوارە کاتە غێری خۆ جا من ئەوە تا کێژەوە تا ئیسا ئەم ڕەئی من قبوڵکردنی 100% مەرفوزە لە ناو کۆمەڵگا تەسەور ناکەم لە هەموو کوردستانە سێ کەس پشتگیری لەم ڕەئی من بکە من هەم سۆفیم پێ ئیماندار و موسڵمان و باشە و ئەهلی بەهەشتە و هەم سەلەفی و هیچ کامیان بە کافر نازانم وا ئەزانم دوو ڕەئی جیاوازە هەردووکیشی مەقبولە کەسیان کافر نین ئەم ڕەئیە تۆزە قورس هەردووکیان قبول ناکەن من ئەم قساکەم دڵنیا بە هەردوو لایش ڕەت مەدات بەڵام وڵای ئەو تەریقەیە کە تەمان هەر هەر تەریقەیەک خەریتەیەکی پێیە ئەو خەریتەیەکی بات و هەمان شوێن هەر تەریقەی خوایە و کافرکردنی مسلمان ئەوەی ئەهلی قیبلە بێ کافرکردنی قورسە تۆ کەسێکی شیعە مەسەلەن بۆ نمونە کۆمەڵی ڕیوایەت هاتۆتە بەردەستی وەکو چۆن من ڕیوایەتی بخاری هاتۆتە بەردەستم و ڕیوایەتی کولەینی هاتۆتە بەردەستی من بە چ حەقێک بخاری پێش کولەینی ئەخەم لەبەرەوە من سنیم بخاریم پێ پێ تەواوە بە ئارای بخاری لەسەر مەزهەب لەسەر مەزهەبی سونیا ئەچم پێم ئەوەیە کەسێکی شیعە کۆمەڵێک ڕیوایەتی شیعە هاتۆتە بەردەستی وەڵا مامۆستا کێ باتۆتە بەردەستی ڕاستە مامۆستا بەداخەوە هەندێک فکرە هەیە ئێستا وای لێ هاتووە تەریقە بە تەریقە مەزهەب بە مەزهەبە ڕۆن پێیان ڕاجح نییە پێیان موسڵمان نییە حتا جاری وایە ئەگەنە خولەفاکان ورد و هەر درشت خەریکی ئەگەنە پێغەمبەر صلی الله علیه بەڵێ وسلم پێیان کافرە ئا ئەگەنە ئەوە گومانی تیا نییە وردی کەرۆ لەگەڵیان لەناو سەحابە شتی وایان کردووە ئەسڵەن ئێمە نەمان کردووە ئەوە بۆی باس کە بڵێ من وا بکەم کوفرە ئەڵمە و سەحابەیە کردوێتی لە خزمەت پێغەمبەر صلی الله ئەو واز لەوانە دڵنیا بەوە هەیە زۆر چڕ بۆتەوە لەوەیە مەسلەی تەکفیرکردن بۆ نمونە کەسێک ئیسە ناو شیعیشە ئەو ڕێڕەوە دروست بووە ئیسە کەمال حەیدەری هەیە سەرخی هەیە یاسر عۆدە هەیە محەممەد حوسێن فەضلوڵا هەیە کۆمەڵێکی زۆر ناو شیعە هەیە ینی شیعە ڕێڕەوە عامەکەی کە زاڵ بوو بەسەریە تەکفیری ئەهلی سوننەیان نەکرد بۆیە هەموو خوێنە ڕژا مینبەرەکانیان کردە ئاگر دژی ئەهلی سوننە ئەوەی لەناو باپیرا عومەر ناوێکی بووە سەریان نەبڕی کە لە کاتێک یەکێک لە کوڕەکانی ئیمامی حوسێن ناوی عومەر بووە ئەم مینبەر ئاگردانە ماوەیەک خوێن ڕژا ئیسە خەڵک تێر بوو لەوە ئیسە خەڵک قبوڵی ناکە ئیسە بڕۆ ناو کەربەلا و نەجەفا بڕۆ بڵێ من ناوم عومەرە کەس ناتکوژێ ئەسڵەن یەکێ شەڕت لەگەڵ شیعەکان دیفاعت لێک من چووم لەناو لەناو سەحنی ئیمام حوسێن ئاوا نوێژم کرد دەستم گرت کەس حەقی پێ تۆ نیە ئەسڵەن احترام تەگرن چەند خۆڵکمانیان نەکرد بۆ ماڵ بچینەوە بۆ ماڵ ئەبێ شیعە لە داهاتووە ئیستە یا داهاتوو بگەینە قەناعەت کە بۆ خۆی شیعەیە حەقی بە سونیوە نییە نابێ بە کافری بزانێ منیش بۆ خۆم سنیم سنی بە ڕاستترە زانم بە دروستە زانم شیعە بۆ خۆی شیعەیە باین شیعەیەتە ماڵم نانی بۆ دروستەکەم خواردنی بۆ دروستەکەم ئەیخەمە سەر چاوم ڕێزی ئەگرم بۆ خۆی شیعەیە بۆ خۆم سنیم حەقم چیە پێوە مینبەری لێ ئاگردەم بڵێم کاکە هەرکە شاعرێک شیعە بێ کافرە خوێنی حەڵاڵە ئەبێت ئەبێت ڕێک ساڵی 2006 تا 2008 دووبارە بکەینەوە کە لە کە لە خوار لە جنوب چی ڕوویدا چی خەڵ خوێنی ڕژا چی مناڵ بێ باوک بوو چی ئەمە گشتی ئەم فتوایە کە بە ناوی شیعە و سوننە و سۆفی و سەلەفی واکرێ ئەمەی کە من باسی یەکەم من دڵنیام قسە زۆرێک لێ لەسەری خەڵکەڵێ نەمە شیعە نازم چی من من کەسێکی سنیم من مەزهەبم لە ئەسما و صیفاتە سەلەفیە وەکو ابن تەیمیە باشە لە مەسلەی تەوەسولە وەکو ابن تەیمیە. لە لەوەی کە خۆم ئیشی پێکم بەڵام ئایا کەسێک سۆفی بێت هاوار بکاتە قەبر ئەم قسانە گشتی کێشەم نییە خەتەرە ڕوا قسەم پێک بەس ئەبێ خەڵک لە ئەخیرا بزانێ من ئەمە مەزهەبی من ئاوایە کەسێک سۆفی هاوارەکە دەغیر کەسێک شیعەیە بۆ خۆی شیعەیە کەسیان بە کافر نازانم وا ئەزانم لە ڕۆژی قیامەت خوا کشی خەتە باشت قەناعەتم وایە گشتی خەتە باشت خوا ئەمە قەناعەتی من ئایا لە ڕۆژی قیامەتدا چۆنە بێ خوا ئەزانێ من وا ئەزانم ئەمەی من ڕاستە ئەوەی غەیری منە هەڵەیە ممکنە ئەوەی ئەو ڕاست بێ ممکنە ئەوەی من هەڵە ڕاجحترین ڕەئی من ئەوەیە کە ئیسە من سونیم و کەسیشیان بە کافر نازانم و هیچ کاتێ لە مینبەرۆ قەت تەشجیعی هیچ کەسێک ناکەم کە هیچ مسلمانێ بە ئەهلی قیبلە بە کافر بزانێ لە هیچ لایەنێک و بە هیچ تاوانێک جگە لە کەسێک ئیلا کوفری بەواح بە نەسی حەدیثی پێغەمبەر صلی فەرمێ إلا أن تروا كفرا بواحا لكم فيه من الله برهان یعنی مەسەل کەسێ بێ بێژێ خوا نییە یا بێژە دوو خوا هەیە یا بێژە پێغەمبەر صلی الله درۆی کردووە یا بێژە قورئان درۆی تایە غەیری ئەوە ئەو شتەکانی تر بەهۆی خیلافات و ڕیوایەت و شتۆ دروست بووە هەڵەیە کوفریش بێ اعتقادەکە کەسەکە پێی کافر نابێ خوای گەورە مێرەبان بەهۆی بە قەناعەتی من خوا نایخاتە دۆزە خوا خۆی ئەزانێت لە قیامەت بەڵام ئەبێت ئەوە بزانن کە ئێمە مینبەر بۆ بەکار نایەرن دژایەتی هیچ مەزهەبێ بکەین هەموو مەزهەبێ لای من ڕێزدار و حورمەتدارە کەسێکی سۆفی سەید و گەورەی سۆفیەکان بێ بێتە ماڵ هاتووشە سۆفی هاتۆتە لام دەست یەکتریمان ماچ کردووە و ڤیدیۆشمان بڵاو بۆت خەڵکان ها مەلا جاسم بۆ سۆفی من نەبوومەتە هیچ ڕۆحی دڵنیام. پێکەوە ژیانی مسوڵمانانە بەیانی سەلەفیەکی قوح کە کە منی پێ کافرە بێتە ژوورەکەم دانیشێ دەسەکەمە ملی برا من ئەو بە کافر نازانم بە کافر مەزانین لە قیامەتا بژە خوایە من ئەوم بە کافر زانی جوابی ئەو دات من ئەقم ڕۆحی برایەتی ناو مسوڵمانان زیاترەکە ئەو جۆرە بیرکردنەوانە. فەقێکانیش وا پەروەردەکەم بە هیچ جۆرێک مەزهەبی تەکفیرکردنی موسڵمانی ئەهلی قیبلە لە مەزهەبی ئێمە نیە بە غەڵەتی ئەزانم ڕەئیەکەی بە غەڵەت ئەزانم ڕەئی خۆم بە ڕاجح ئەزانم بەسەر ئەوە. تەواو بەس کافر نییە. نەک کافر نییە مومکینە من غەڵەت بم من وا ئەزانم من سەحم ئەویش وا ئەزانێ ئەو ڕاستە خوا ئەزانێ کامان ڕاست من لەسەر ئەمەم قل هذه سبیلی ادعو الی اللە علی بصیرە بصیرەم هەیە علمم خوێندووە عەقیدەم خوێندووە دەرسی سی کتێبی عەقیدە زیاترم بە دەرس خوێندووە لە ساڵی 95 و هەتاکو ئیسە سی و ئەونە ساڵە یەک ساڵ نییە دەرسی عەقیدەم بڕابێ دوو کتێبم لە عەقیدە تەعریف یەکێک لە کتێبەکانی عەقیدەم بە دەرسەوە ترێت و خەڵکانێک دێ دەڵام عەقیدە نازانێ ئەهلی عەقیدە وێنێ وا لە تیکتۆکا ڤیدیۆیان بڵاو بوو دە ئەو نێوەیە من عەقیدەم خوێندوو من تەلیفم لە عەقیدە کتێبەکەم بە دەرسە خوێنێ لە عەقیدە ماشاءاللە بۆیە عەقیدە عەقیدەی خۆم ئەزانم بیروباوەڕی خۆم ئەزانم لەسەر ئەمە ئەچم ئەوەی مخالفی عەقیدەکەی من بێ کوفری باوەح نەبێ بە کافری نازانم مسلمانە ئیماندارە پێم وایە هەڵەی کردووە ئیشەڵا خوا لێی خۆش ئیشاڵڵا ئەجا مامۆستا ئەو بابەتە لە بابەتی ئەشعەری و سۆفی و لە بابەتی شعرەکانەوە هات حەزەکەم بینەوە ناو بابەتی دێنەوە سەر بابەتە ئەدەبی بابێنەوە بابەتە ئەدەبی بەڵێ باشە نالی چییە گەێنە بۆ تۆ مامۆستا وا وەڵا نالی ئەگەر پێم بێژی چیەگەێنێ نازانم بێژم چیەگەێنێ چونکە نالی بۆ من مەزدەری ئیلهامی ئەدەبە مەزدەری ئیلهامی عقلانیەت بوونە تێگەیشتنە لە ژیان جیاواز لەوەی یعنی بازێک بوو لە ژیان مادام هاتمە ناو ژیانی نالیوە باشە مامۆسا مەسەلەن ئەو وەسفانەی کە لە ناو شعرەکانی نالیایە وانە پێ تۆزە پێشتا شعرێکمان خوێندەوە وەسفی ئافرەتەکە ئێوە دروستە وەسفکردنەوانە بەدەر لەوەی کە وەسفی ئافرەت لای شاعیران مەعنا هەڵگرە، مەحویش هەیەتی، بەڵام مەحوی زاهیر ئەوەی مەحوی بناسی ئەزانێ بە شێوەی ئافرەت باسی دنیاکە، بە شێوەی ئافرەت باسی شێخی تەریقەتەکە. حتا نالی جاری وایە بەخوا ئەڵێ زەوقی لەبت زائقە بەخشا لەب لێو ینی بەخوای شڵێ وازح دیارە ئەو شعری بۆ خوا نووسیوە ینی ئەوە مناجاتە قسە لەگەڵ خواکە سەر ڕای ئەوە معنای شتی تر هەڵەگرێ و معنای زوهد و خواناسی و ئەمانیشی تیا وەرەگیرێ با باسی وەسفی ژنیش بێ بەس هەر بە واقعی وەسفی ژنایە حرامە ئەمە خاڵەکە لێرێ من باسی ئەمە خوای گەورە بە جوانی خەڵقی کردووە. خوای گەورە مێرەبان ژنی جوان دروست کردووە جوانترین مەخلوقە بە نسبەت ئێمەوە ئەوانیش ئێمەش لەوانەیە جوانترین مەخلوق بین بە نسبەتەوانەوە احتیمالە خوا زەوقەکانی جیاواز دروست کرد ئیسە لەوانەیە هەندێک ژن هەبێت شێوەی منی زۆر لا ناشرین بێ هەندێکیش هەبێت من مەثل بم لای تۆیش هەروە ئەگەر ئەم ئیسە لە ڕەنگە تۆ شتە ناو بازار ئەم کشە ڕەنگە کراسە هەیە ژنە نازم ژن و مناڵتە یان من نەبەخوا جارە سینگڵە خوا بۆ داسان ئینشاءاللە. باشن بێری بچتە بازاڕ ئیشەڵا. سەت دوکان هەر دوکانێ سەت نەوعێت سەت کڕە سەت 10,000 نەوع جلە بینێ هیچی وە دڵ نییە لە 10,001 یەک دانە هەڵبژێری تێر لە ماڵە گری هێجەوە با بیۆینەوە ئەم گشتە ڕەنگە ئەم زەوقە هەر کەسێ زەوقێ بۆ زەوقێک ئەگۆڕێ بۆیە ئەبینی کۆمپانیاکان دروست بوو ئەگینا ئەگەر هەموو ژن حەزی لە یەک ڕەنگ جل بوایە یەک کۆمپانیا دروستە بوو یەک ڕەنگ ئەکەوتە بازار و گشتی هاتە بازار گشت وەکو پڵنگ گشتی وەکو پڵنگ و گشتی وەکو شێرش مرۆڤ سێکە هونەری تایە ئێستا من قاتەکەی من لەگەڵ تۆ قەمیسەکەی من لەگەڵ قەمیسەکەی ها تۆ سپیە من ڕەش ئەمە من ڕۆشنە تۆ تاریکە پشتێنەکەمان لە یەک جیاوازە هەموو شتێک شێوازی قژی تۆ شێوازی عەمام من عەمامە لەسەرەکەم ستایل من کە زەوقمان جیاوازە لەگەڵ یەکتری بۆیە ئەبینی ژیان وەکو خۆی ڕاتە ڕێ ژنێک حەزی لە شێوەی ڕەنگی منە یەکێک ڕقی ئەسڵەن قبولی نییە پیاوەکەی شکڵی وەک من بدا قێزی دێتەوە لە شکڵی وەک من یەکێکی تریش هیوای ژیانیەوە تا بگەیتە ڕەنگێکی وەک ڕەنگی من و تۆیش ها ئەمە زەوقی دابەشبوونە ئەوە بەڵام بە شێوەی گشتی بە نسبەت ئێمەی پیاوە ژن جوانترین مەخلوق باشە خوای گەورە مێرمان لە قورئانە باسی مەخلوقەکانی خۆیەکە ئەفەرمێ چی ئەفەرمێ والنخل باسقات لها طلع نضيد رزقا للعباد وأحيينا به بلدة ميتا ئاسمان فارجع البصر هل ترى من فطور سێر ئەم جوانی ئاسمان کەن سێرەوە سارانەکەن سێرەوە ستێنانەکەن سێرەوە ڕۆشنایانەکەن سێر مانکەن سێر خۆرکەن أفلم ينظروا إلى السماء فوقهم كيف بنيناها وزيناها هەر مەخلوقێک لە مەخلوقەکان ئینسان کاتێک ئەیبینێ چێتە دەشتەوە گژ و گیا بینێ حەزەکا وەصفی بکە باش ئەبێت خی گەورە مێرەبان ژن کە جوانترین مەخلوقە لای ئێمە شاعر بەو هەموو هەست و نەست و جوانیە و بەو هەموو مەشاعرە جوانەوە بگەیە تەقەی وەصفی نەکا باسی نەکا وەسف دوو جۆرە وەسف وەسفێکی ماجنە ڕووتە کەنالی ڕووتیشی هەیە وەسفی ماجن و ڕووتیشی هەیە باشە ئەوە کردوتەوە بۆ وەکو قسە ڕۆژانەکانی خۆمان وایە قسە ڕۆژانەکانی خۆمان باشە مناڵێمەوە حەڵاڵە شتێکی باشە بەس شاعرایە بێدەنگ بێ جنێوەکانی شێخ ڕەزای تاڵەبانی جنێو جزئێکە لە ژیانی من و تۆ یەکێ جنێوت داتێ تۆ لێی تێگەی یانە لێی تێگەی دوور لە تۆ ینی لێی تێگەی بۆ لێی تێگەی لە برۆ بە مناڵی سە جار جنێو دراوتە گوێت خۆجی سە جار جنێوت داوەتە خەڵ چش سایەقەیەکەی کە سەریع داتلاتێژی باوکە کە تواو ڕاستە مەلاکانیشەوە هێژن کشما خۆمانە شارینە لە مینانە وەڵا من زەلایمە دایە لامە کابرا ئەشکێنتە سەرمە خەریکە قەڵب مەکاتۆ من سایەقیەکەم کابرا تێپەڕی بەلامەڵم خوای گەورە هیدایەتت دا برای بەڕێز خوا س خەڵک وازانێ گشتی وایە کاکە وا نییە خەڵک جنێویشە دا و قسە گشتمان جنێوە زانین و گشت شێخ ڕەزال مەشاعری لە شعرا دەربڕیوە ئەوەنە بەشەکەی خۆیەتی چەندێک گوناح بارەوە لە قیامەتا محاسبە کرد تۆ ئەدەب تێتە بەردەست ئەدەب بۆ خۆی ئەدەبە فەنە هونەرە وەصفی ژن بەشێکە لە غەریزەی ژیانی ئێمە ئیتر ئەگەڕێتەوە کەس شعر عوزریەکان شاعرەکان گشتیان بەکارێنەوە ئیبن حەزمی ظاهری کتێبێکی تایبەت بە ناوی طوق الحمامە هەیە باسی شعری عوزریەکە لەوانەیە 1000 بەیت شعری عوزری لەناو کتێبی طوق الحمامەیە هەیە ئیبن حەزمی ظاهری یەکێکە لە عولەماکانی ئیسلام ابن قەیمی جەوزی کتێبەکانی بڕۆ سەر کتێبی ڕەوضة المحبینی کە سەری کتێبی منازل ناوی چێ مەدار سالیکینی کە سەری کتێبی کافیە شافیەکەی کە دەستی پێکردووە لە سەرەتاوە بە بە غەزەل دەست پێەکە شعری غەزەلی دەست پێەکە بڕۆ سەر شاریحەکانی سەلەفی شەرحی بەڵێ گەیاندنی ئەو پەیامەی کە لە قورئان ئایا بەس بەس نییە وا شعر قورئان بینە بەر شعر ئاها قورئان ئەگەر بەس قورئان بەس بێ حەدیسیش بەس نییە ئەگەر قورئان و حەدیس قورئان و حەدیس پێویستی پێیە خوا فەرمێ چییە فەرمێ لە تبینونه للناس ولا تكتمونه بەیانی بکەن بۆ خەڵک بەیانەکەی بە چی بەیانە بێ وشەیەک لە قورئانە هاتووە وشەیەکی قورس کەلیمەیەکە مەسەر بۆ خوا لە قورئان فەرمێ والوائن ئەفەرمێ والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة قروء قرء معنای چییە؟ قورآن کافیە بەس کوانێ معناکی مەجبوری بگەڕێتەوە بۆ کتێبی قاموس ئەڕۆی بۆ کتێبی قاموس سەرەکەی قروء لە لە قاموس هاتووە ئەڵێ قروء معنای پاکیە قروء معنای حەیزە لەبەر ئەمە دوو خلاف لە بینی زاناکانە دروست بووە ئایا قروء معنای پاکەوە بوونە لە حەیز یا کەوتنە حەیزە خلاف لە بین زاناکانە دوو مەزهەبی جیاواز هەیە مەزهەبی ئەبو حەنیفە و شافعی لای شافعی معنای پاکەوە بوونە لای ئەبو حەنیفە معنای حەیزە خلاف کەوتۆتە بینیان دوو ڕەئی جیاواز هەیە و کۆمەڵێک ئاساری فقهی دروست بووە لەبەر ئەوە وشەی قڕ لە قورآن باشە خوای گەورە مێرەبان خۆی نیتوانی بڵێ والوالدات فەرمێ والمطلقات يتربصن بأنفسهن ثلاثة ثلاثة حيض سێ حەیز یا ثلاثة أطهار سێ پاک بوونەوە بەس ئێ خۆ وشەکە هەیە لە قورئانە باشە بۆچی قوڕوئی بەکارهێناوە دیارە مەبەستەکە قورئان ئاماژە ئەداتە شت بەیان بۆ بەیانکردنی بۆ علەما ئەیداتە علەما چەند وشەی تری ترمان هەیە لە قورئانە خۆ مەسەلەن بۆ نمونە كتب عليكم الصيام خوا نەیفەرم أوجبت عليكم الصيام حتمت عليكم الصيام طبعا فرض کەلیمەیەکی غەڵەتە ئەگەر بڵێ خوا لە قورئان بڵێ فرض عليكم الصيام معنای واجب بوون نادات فەرض وشەیەکە وشەیەکە فەرز لە دوایەوە دروست بووە ئینا کەلیمەی فەرز لە زمانی عەرەبی معنای قطعە واضحە من قبل أو تفرضوا لهن فريضة فەرض بە معنای بڕینەوەی شتێکە بۆ شتێک معنای واجب بوون نادات دوای علەما وەکو زاراوە بەکارێنێنەوە كتب لە فرض بە قوتر لە واجب بوونە هەندێ وشە هەیە خلاف دروستەکە مەبەستی ئەوەیە کە خوای گەورە مێرەبان ئەم چونکە لە بەنی ئیسرائیلە خوا پێغەمبەری ناردووە پێغەمبەران هاتوون دینی پێغەمبەرەکان ئەنبیا هاتووە دینی ڕسولیان بڵاو کردوێتەوە لە ناو خەڵک خەلەلێکی تێکەوتێتی ئەمە معناکەیەتی واین ڕوون کردوێتەوە کێ وەرەثەی ئەنبیای بەنی ئیسرائیل لە ئیسلامە علەما علەما دێن ئەم ڕۆڵە ئەبینن ئەو حکومەی کە لە سعودیە جێبەجێکرێت لە سودانە قورسە لە ئەوروپا قورسە ئەو شتەی کەوا لە شوێن لە بیئەیەکە من دێم لە کوردستانە بابەت شتێک وا هەیە لە کوردستانە حرامە لە تورکیا واجبە بۆت باس کەم چەند نمونەت بۆ دێنم لە تورکیا لە تورکیا کاتی ئەشتە ناو مزگەوتەکانی ئیستەنبوڵ و لەسەری نووسراوە بە ئینگلیزی بە عەربی ساوە تکایە بەبێ جۆراب مێژوورەوە بەبێ گۆرەوی جۆراب کەلاریە چۆرەپی پێڵە بەڵێ تکایە بەبێ گۆرەوی مێژوورەوە مەمنوعە ئێمە لای خۆمان نووسراوە تکایە گۆرەوەکەت داکە نەدەیتە ژوورەوە هەیە بەڵێ پرسیار لە مەلایەکی کورد بکە بێژە حکمی هاتنە مزگەوت لە هاوینە بە گۆرەوی چییە نووسیوتانە ئەڵێ گوناحبارە بی بۆ؟ لەبەرئەوە گۆرەوی بۆن دروستەکا، ناو دوای مزگەوتەکەمان بۆنی تێ، فەرشەکە بۆنی تێ بێ بیشۆین ماوەیەکی تر، بۆیە پێت بشۆرەوە بە پاکی بێرە سەری نەک. پرسیار لە مەلایەکی تورک بکە لە تورکیا لە ئەستەنبوڵ بڵێ حوکمی هاتنە ناو مزگەوتەوە بە گۆرەوی چییە؟ بە بێ گۆرەوی ئەڵێ حەرامە گوناحبارە بی واجبە گۆرەوی بکەیتە پێ بۆ؟ لەبەرئەوە لەوێ نەخۆشییەکی پێست هەیە نەخۆشی کەڕووە، fungal infection، ە، لە پێوە نەقڵە بێ ئەگەر کەسێک بە پێی پەتی بڕوا ئەو نەخۆشیەی جوزئێکی تیا بێت نیشتە سەر فەرزەکە دوایی تۆ پێت خستە شوێن پێکەی من بۆ تۆش نەقڵە بێ هەتا ئەو نەخۆشیش بەربڵاوتر بێ زووتر ئەگەری بڵاوبوونەوەی هەیە لە ناویانە بۆیە یەکێک لە ڕێگریەکانی بڵاوبوونەوەی fungal infection ی پێ لە وڵاتەکەیان ئەوەتانێ تۆ بە گۆرەویوە لە شوێنەکانە معامەلە بکەی بۆ ئەوەی ئەو کەڕوە نەقڵ نەبێت و نەبێتە نەخۆشی هەتا بێت کەم بێتەوە تەقلیس بکرێت کە تا کەم بێتەوە بڵاوبوونەوەی کەمترە کەواتە واجبە لەسەری گۆرەوی بکاتە پێ حرامە لای ئەمە گۆرەوی لە پێ بکە بۆ کێ ئەم حکومەی دا خوا ئاەت دابەزیوە بڵێ واجبە گۆرەویان هەیە حەدیث لە کوێ وەرمان گرت لە بابەتی عامی قورئان علەمای ئیسلامە دیاریەکە لە حاجی ئۆمەران کەسێک ژنە خوازێ چی و چی واجبە بۆی بکڕێ لای ئێمە کۆمەڵێ شت واجبە یەکێک لەوانە ئیسە لەم سەردەما سپلت واجبە پیاو بۆ ژنەکەی بیکڕێ لەبەرەوە گەرمە کەلار زۆر گەرم بەڵام لە حاجی ئۆمەران سپلت واجب نییە ئاخە بە وەجبی ئیسلامی ئەڵێی تۆ واجبە ئیلا ئەبێتە واجب لەسەر بەڵێ بەڵێ لە کەلار لە کەلار ئیسا مەسەلەن بۆ نمونە کەسێ بڕە بەلای مەلایە بڵێ کاکە شوم کرێتە ئەم پیاوە موبەردەم بۆ ناکڕێ یە گوناحبارە گوناحبارە مەلاکەڵێ گوناحبارە بێ مە زوڵمە لێتەکە بەڵام حەجی بران موبەردەیان نایە بە لێش بۆی بکڕی گوناحبارە بێ بۆی بکڕێ موبەردەی بۆ بکڕی سەرمایە بێ دوو مەلایە لە کوردستانە لە کوێستان بۆ گەرمیان دوو فتوای جیاواز دەدەن لە حەڵاڵ و حەرامە هەردووکیشی حکمی قورئانە علەمای ئیسلام دەوری ئەنبیای بەنی ئیسرائیل بینن لتبیننه للناس ولا تكتمونه بەیانی یەکەن بۆ خەڵک کەواتە بەیان ڕێگەی هەیە یەکێک لە بەیانەکان شعرە ئەمە قسەی منی و قسەی ابن عباسە ابن عباس ئەڵێ کەسێ لە شعر نەزانێت لە قورآن تێناگەیە لە قورآن خوا فەرمێ طلعها كأنه رؤوس الشياطين ابن عباس بە شعر معنایەکە ئەخر شعراء کەلتوری زمانیان پاراستووە ئەخر تۆ شعری عەربی نەزانی ناتوانانی لە قورآن تێبگەی. ئاخر تۆ شعری کوردی نەزانی ناتوانانی پەیامی زمانی کوردی و پەیامی قورآن بە زمانی کوردی بۆ خەڵک شەرحکەی بۆیە ئەبینی ئەو توندڕەویانە دروست ئەبێ بۆیە قەپ لە یەکتری ئەگرین بۆیە جنێو بە یەکە دەین زمانی ئەدەب نایڵێت جنێو نایڵێت ناو کۆمەڵگا ئیسلام وەکو خۆی ئەگەیەنێ زمانی ئەدەب زمانی شاعر کاتێ ئیسفادەت لە زمانی شاعر کرد قورآن وەکو خۆی گەنی ئێمە ناڵێن شاعر بەدیلی قورآن شاعر تفسیر شعر تفسیری قورآنە شعر تێ بڕۆ تەفسیری هەژار بخوێنە و تەفسیرێکی تر بە کوردی بخوێنە. تەفسیری هەژار تامی هەیە. باشە بۆچی تامی هەیە؟ ئەدەبیات نوعێکی تیا کۆمەڵێک ئەدەبیاتی تیا باتە دنیایەکی تر ئەندێشە و خەیاڵێکە بۆ دروست ئەکا زۆر سەیرە. وەناو خودا و دەهند وەناو خودای دەهندە و مهرەبان. هەر لە خۆ تۆ کاتێ خوێنیتەوە ژی لە ئاسمان ئەم گوشانە دابەزیوە. بۆ؟ لەبەرئەوە ڕێک تێ ڕوحی قورئانت بۆ نەقڵەکە. بە ڕوحی زمانەکەی تۆ. کوردیەکی پەتی جوان. هەر فەرقی تۆ سەر تەرجەمە ئیسا ئیسا فەرقی ئێمە لەگەڵ کتێبی پیرۆزە کتێبی کتابی مقدس کتێبی پیرۆز تەورات و ئنجیل فەرقی قورئان لەگەڵ ئەوایە چییە؟ ئێمە احترامان بۆ هەموو دینێک و ڕێزێکمان هەیە تۆ نسخەی کتێبێکت من مەسل بۆ نمونە دێم چەند لە ماڵەوە من بە چەند زمان بە ئینگلیزی بە عەربی بە کوردی کتێبی پیرۆزم هەیە بەس من خوێنەری ئینگلیزیم خۆم کتێب ئینگلیزیم هەیە دێم مقارناکەم لە بین ئینگلیزیەکان کاتێک کراوەتە کوردی هەنێ وشەی گۆڕیوە ڕاستە بۆی مەفهومەکە بدا نا لای خۆمان ئەو وشە بۆی مەفهومەکە بدا سەرڕایەوە هەروا گۆڕیوێتی چونکە ئەگەر وەکو خۆی ئەو وشەیە نەقل بکە عیبەیە لە ناو زمانی ئێمە بۆیە چیەکە ئەیگۆڕێ دەستکاریەکە بە جۆرێکی تر باسیەک بۆ نمونە گۆرانی گۆرانیەکان نەشید الئەنشاد تێکستێکی تایە باس لە باڵای ژنێکەکە ئەڵێ کەسێکە نووسیوەتی باسی سنگ و مەمک و بە ڕووتی باسیەکە بڕۆن سەیری کەن گۆرانی گۆرانیەکان لە کوردیەکە زۆربەی وشەکانیان گۆڕیوە کە کوردێک بیخوێنێتەوە ئەستانێ ئەمە قسەی یعنی مرۆڤە وازحە بەهەر حاڵ ئێمە لە قورآن تۆ تەسەور بکە ئیستا ئێمە قورآن دێنین تەرجەمەیەکەینە کوردی وشەکان تەرجەماکەینە کوردی دوایی جارێکی تر تەرجەمەی کەرەوە عەربی چی لێ دێ ئەهلی کتاب ئەزانن دەقە ئەسلێکەی نەماوە دەقە ئەسلێکە تەرجەمەیەتی و دوایت ێژن ئەمە نوسخەی مەلیک جیمسە ئەمە نوسخەی فلانە فلان با بێنەوە سەر قورآن قورآن ڕوحی نەقڵکردنی ڕوحی قورئان ئەبێ لە دەقەکە خۆی بێ ڕاستەوخۆ وە کەسێک نەقڵی کا بۆ ئەو زمانە ڕوحی زمانەکەی خۆی بزانێ ئەگینا تەرجەمەت کرد لە چەند شوێنە حد حتا حەدیسەکانی پێغەمبەر سەڵات و سەلامی خوای لەسەر ڕۆژێکیان کەسێک ملحید بوو هاتوو کۆمەڵی ئەحادیث باس لە مەسەلەن چوونە سەر ئاوی پێغەمبەر کا صلی الله علیه وسلم هاتوو بە وشەی نابی وشەی نابی یانی وشەی دزێو بە وشەی دزێو مەسەلەن من حەز ناکەم وشەکە بێ هەنی وسە بێژمی حەدیسەکە تەرجەمە بکە بە وشەی وشەی عامەی ناو خەڵک بەکاری دێنن بەسەن بۆم نەو حەدیسەی ئەبوو هورەیرە پرسیارم کرد لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم ئەڵێ فەرمووی لا يقبل الله صلاة محدث حتى يتوضأ خوای گەورە مێرەبان حەدیسی کەسێک نوێژی کەسێک قبول ناکا کە دەست نوێژی شکیا هەتاکو نوێژ هەتاکو دەست نوێژ نەگرێتەوە قال ما الحدث يا رسول الله حدث چیە پێغەمبەری خوا قال فساء وضراط وعربی ئەو کەسە زانێ چی بەڵێ سەبی کەمە کوردی لەوە جوان ها مەلا جاسم چێژێ فساء وضراط ناوی ئێمە لە کوردیا بۆ خەڵک چۆن ماگەن ینی کەسێک بای لێ بەرەوە بێ کەسێک تووشی حدەث بێ بۆچی تێنە سەر زمانی ئەدەبی زمانی ئەدەب بەکاردێنین چونکە بە زمانەکە تەرجەمەی بکەی وەک کۆتانە ئیهانەی پێغەمبەر کەی صلی الله علیه وسلم وەک کۆتانە جنێو بدەیتە پێغەمبەر صلی الله علیه وسلم هەر مەلایەک وا بێژێت لەسەر مینبەرەوە هەموو خەڵک ئەڵێ ئەمە جنێوی دا بە ئیسلام کەواتە ئەدەبیاتێکە بێ ئەم پەیامانە بگەێنە جوان پەیامەکەم گەی یا نەگەی گەیشتو ئێستا بەس مامۆستا کێشەکەش ئەوە نییە شاعیری ئێستا ئەم گەنجانە یان ئەمەی کە لە ئێسایە بەڵێ کۆمەڵێک شاعیرن شعرەکانیان قوڵ نییە مانادار نییە بابەتەکە ئەوە نییە؟ حەقمان لەوە نییە هەر کەسێک بەقەی بەقەی باڵای خۆی بەقەی کاڵ شاعر بێ خودمانێ مەحویمانێ نالیمانێ ئایا بێ خود بەدیلی نالیە نالی بەدیلی بێ خودە شاعری وای شێ پۆخڵەواتی وایە ژێنی هەر پێ بکەنە نازانین چێ کێشەی من نییە گرنگەوە تا هەستی خۆی دەربڕ لەوە باشترە کەسێکە دانیشتووە خەریکی جنێودانە لە کۆمێنتە باشترە تەبعەن بەس مامۆستا پرسیارێک خوا شعری پێشتر بۆچی ئەو تام و لەزەتە هەیە بۆ شعری ئێستا تام نادا؟ لەبەرئەوە مەلا وتوێتی نێژن متعصبە دوای خەڵک نەگاتە قسە. مەلای بۆیەوە لەبەرئەوە شعرەکە مەلا وتوێتی بۆ مەلا بۆ چێژم مەلا بەڵێ مەلا بەلاغە ئەزانێ علمی بەیان ئەزانێ علمی معانی ئەزانێ علمی بەدیع ئەزانێ مەلا ئیتلاعی چۆتە زۆر عمقەوە باشی مامۆستا. بەسەر شعری عەرەبیا هەیە. ئەو چۆتە عمقەوە بەڵێ. بابەتەکەی ئەوەیە. مەلا بەلاغەتی چاک ئەزانێ. مەلا لە ناو کولتووری زمانی کوردەواریا ژیاوە. بڕۆ سەر عەلادین سەجادی بزان چ کولتوورێ بۆ کۆمەڵگا نەقڵەکە. حەیف نییە شەوانی زستان تێپەڕێ و خەڵک دانیشتێ سەیر مۆبایل و فەیسبووک کا کتێبی کوردەواری بۆ مناڵەکانی نەخوێنێتەوە. کوردەواری مامۆستا عەلادین سەجادی تەفسیرەکەی مامۆستا هەژار نەخوێنێتەوە. چێشتی مجێور. حەیف نییە تۆ ئەچی بۆ سەفەر ئا با ڕوو بکەمە کامیرەکە با دوایی وەکو کەسە قسەی لەگەڵ خۆیان بکەم. حەیف نییە تۆ ئەچی بۆ سەفەر کەست لەگەڵا لە ناو سەیارەکە دانیشتووی هەموو سەفەرەکەت بە بەتاڵە بەیتە سەر نایخەیتە سەر چێشتی مجەور مامۆستا هەژار بە سەوتە خوێنرێتەوە. ئا زۆر خۆشە. دایسە دوو جار لەم سەر بۆ سەر مەجالم نەبووە دانیشم بۆ منیش لە ناو سەیارە لە ناو سەیارە گوێم لێ گرتووە مامۆستا هەژار مەسعود محەمەد کتێبی ژیانی مەسعود محەمەد بە سەوت هەیە بە دەنگ تۆمار کراوە حەیف نییە دانەنیشی باسی بکەی بزان مەسعود محەمەد بە مناڵی چۆن گەورە بووە و چۆن لای ژنێک بووە و چۆن شیریان داوەتێ و چۆن گرینۆک بووە و ئەو زمانە پاراوە جوانی مەسعود محەمەد گوێ لێ نەگری سەفەرەکەت پێنج سەعات من دێم سێ چوار سەعات هاتووم بۆ هەولێر بە تەنیا بێم گوێ لە مەسعود محەمەد نەگرم بزان چی باسەکە بۆ فرسەتە لەو کاتە ڕاست ئەو زمان و ئەدەب و کللتورە پرێتی نیە بۆ شعری ئێستا ئێستا بۆ منە شاعرێکە بۆ مەسەلەن توی زۆر چاکارە شاژن بیت و هەژار بم تۆ لە سەفا من لە شەکەتی کار بم ئەمە لە دووری خۆشەویستەکەی وتوێتی باسە ئێستا ئەبێ شاعیر ئێستا چی بڵێ بڵێ زۆر ئاساییە تۆ لە پرسگەی کۆمپانیایە کابیت و من لە social media بەڕێوە بم هەرچۆن ئەڵێ تعبیر دەرەبڕێ ئەو زیندوێتی شعرەکە جوڵەی شعرەکە بەقەی کاڵای کەسەکە ئەمێنێتەوە من قەت ڕێگری ناکەم هەر کەسێک لە هەر ئاستێکا نووسێت بنووسێ خۆ شەرت نییە نالیش یەکەم جار شعری نووسیوە لەو ئاستەیا بووبێ سێژەن دێ شعری نالیە من گومان مەیە نالیە ئەڵێم یا لە سەرەتای ژیانێ نووسیوێتی چونکە مستەوای ئەدەبی زەعیفە ئەزیزان من ئەوە ڕۆیم لەلاتەن خلافەی نالیە یا نالی نییە بەڵام ئایا وەک ئەوەیە ئێستا شعرێکی بۆ یە نووتوێتی مامۆستا ئەوە باسی ئەوەمان کرد کە بەسەر مەسەلەن زۆر بەسەر ڕگەزی بەرامبەر ئایڵێ یا بەسەر ئافرەت ئایڵێ لەبد قەدد ئەلف و لەبد میم و قەدد ئەلف و زوڵفت چیم زوڵف چیم ئەزانی بەم سیانە تاالبی چیم وەفای عەهدە لە من ڕۆح و لە تۆ ماچ چییە ئەمانەت غێری تەسلیم باشە مامۆستا ئەمە کە ئەچێتە ئەو بابەت تۆ ئەتوانی بە شتێکی کە من فتوا نادەم بەسەر نالیە ئەوان دەربڕینی مەشاعرە لەوانی هەنێک شتی تێ بکەوێ حەرام وەکو چۆن لە ڕۆژانە باشە مامۆستا گەر بۆ خێزانی خۆ بڵێ بۆ حەرامە بۆ خێزانی خۆم ئەوە اعتیادیە کێش هەر بۆ ژنێکی نامەحرەمیش ئەوترێ سێمە ڕۆژانە ڕۆژانە قسە ئەکەین قسەی حەرام لە ناو قسەمانە هەیە یان نییە بۆ بۆچی شاعرێک هەروەکو ئەو قسانەی ڕۆژانە یعنی لە زمنی قسەکانیا جاری وایە کەسی کەسێک لەوانەیە دانیشێ لەوانەیە ژنێک ببینێک بە تەمایە بیخوازە جارە ژنی نییە دانیشێ بێژە بەخوا چاوێکی هەیە باڵاکەی وا جوانە گیانی وا جوانە لەبەر خۆی وێژ هەر ئەو قسەیە بەو بە شعرێژێتی ئەو بەش ئەم بە شعرێڵێ من ئەڵێم ئایا ئەو کەسە گوناحبار ئەبێ وەصفی ئەو ژناکایانە خوای لەو چه گوناحبار بێ گوناحی ئەو بابەت بابەتی فقه پرسیاری دینیم لێ بکە ئایا نالی قسەی حرامی هەیە یان نیەتی بەڵێ هەیەتی حرام بۆ قیامەت بابەتێکی من سەیری ئەدەبەکەیەکم ئەدەب بۆ ئەدەب بابەتێکی ترە مەوزوع ئەدەب بۆ خۆی ئەدەب جنێو ئایا جنێوەکانی شێخ ڕەزا خێرە خێری گەیشتێتێ؟ نا. بەس ئەو وشە ڕەسەنانەی کە لە جنێوە بەکاری هێناوە من تێم وەکو ئەدەب ئیسفادەی لێ دوایی بابەتی هات وەکو مەلایەک فەقێهێک پرسیارم لێ بکە بێژە مامۆستا تۆ وەکو فەقیهێک لە عیلمی فقها ئایا دروستە کەسێک بە کەسێک بڵێ دایکت وا خوشکت وا ئەڵێم ئەوە تاوانە و گوناحبارە بێ لە ڕۆژی قیامەتا محاسبە ئەکرێ ئایا وەکو حاکمێک قازیەک قەزا لەسەر شێخ ڕەزا بدەم گوناحبارە بێ گوناحبارە بێ ئەوە مەوتێکی مەوزوعێکی فقهیە بەڵام ئەدەبیش بەڵام هاتە بابەتی ئەدەب ئایا من شعری شێخ ڕەزا خوێنمەوە یا نایخوێنمەوە چۆن نایخوێنمەوە خەمە پێڵوی چاوم وشەکانی وەڵی نان و کەرەی زۆر خۆش کورە هەموو شتێکی خۆشە مەوزوعێکی تر سیرکە بابەتە نابێت تێکەڵ بکرێت نابێت تێکەڵ بکرێت تۆ مەسەلەن لە ماڵەوە پیاوێک لە ماڵەوە لەگەڵ ژنەکەیە ئێتە شەڕی ئێتە کێشەیە بێتە مەشاکلی ئەم پیاوە وشەیەکی بەکار هێناوە لە ڕۆژی قیامەتا محاسبە بکرێ یانە وەکو وەکو بابەتین پرسیای لێ بکە بێژە مامۆستا بە ژنەکەی وایوت بابە تۆ گوناحبار بی چۆن واتوت مامۆستا تۆ نازانی بێتە شوێنەکەی منیش تۆش وایە ژی بێی ئەزانی چی پێم وتوە چی پێم کردووە ئەزانی ئەزانی چی چی حاڵەتێکی بەسەرمایەناوە ناڵێم ئەوە ئیشێکی باشە قسەیەکی باش ئەوە مەوزوعێکە لە بینی ژن و پیاوە دروستە بێ ژنیش بە پیاوەکەی ئەڵێ پیاویش بە ژنەکەی ئەڵێ ئەوە قسە ڕۆژانەکانە. باشە مامۆستا شعرێکی خۆشی نالی چی لایە بۆ مام خوێنیە؟ وەڵا نالی شعری زۆر خۆشی هەیە هەنێ شعری هەیە ئیسا نەمردم من ئەگەر ئەمجارە بێ تۆ مستەوای زەعیفە مستەوای ئەدەبی زەعیفە نالیشە خۆشە شعرێکی خۆشە بەڵام لە ئاستی نالیا نییە ئیتر ئایا لە سەرەتای نووسیەتی یان هی کوردیە دراوەتە پاڵی یان نازانم چی هەر شتێک لە جۆرەکان ئەو قساناکرێ ئەوە ممکنە بەڵام بەت بێژم شعرەکانی نالی مست حتا قورآن ئاەتەکانی قورآن هەموو یەک مستەوا نییە لە ئەدەب و بەلاغەیە زانەکانڵن بەلیغترین ئاەتە و ئاەتەیە کە لە قورآن خوا فەرمی وقیل یا ئەرض ابلعی ماءک ویا سماء اقلعی یعنی هەندێک هەندێک لە زانەکان نزیکەی تقریبا 60 وەجهی بەلاغی تیا دەرکردووە فەرقی لەگەڵ ئاەتێکی ترا قل هو الله احد هەردووکی قورئانە بەلاغەتە بەڵام بەلاغەتی ئاەت هەندێک ئاەت لە ئاەت بەقوەترە لە شعری شاعر ئەگەڕێتەوە بۆ قەریحەی شاعرەکە بەڵام نالی وەکو چۆن خوا ئاسنی بۆ داود نەرم کردووە ئاوا قەریحەی شعری بۆ نەرم کرد جیاوازە ینی شعری بەهێزی زۆرە یەکێک لەو شعرانەی کە من زۆر ینی تامی نالی لەکەم ئەو شعرەیە کە ئەفەرمێ ئەفەرمێ جۆشش و تابە لە نێو دیدەی گریانمدا، چ تەنوورێکە لە تەندوورەی تۆفانمدا. شەبەهی زوڵفی شەبەه گۆنەیە ڕووگەردانی، بە سەری ئەو کە بە سەودا سەر و سامانم دا. شەرەر و تابش و بارش لە دەمی ڕەعدی بەهار، ئەسەری سۆزشی گریانە لە ئەفغانمدا. تۆ کە حۆریت، وەرە نێو جەننەتی دیدەم چ دەکەی؟ لەم دڵەی پڕ شەرەر و سینەی سۆزانمدا قیمەتی ماچی دووسەد کیسەی ساغە و نیمە غەیری یەک کیسەی سەد پارە لە گیرفانمدا شیرەی جانە وتم یا مەیە چا بوو فەرمووی عەکسی لەعلی لەبی مەرجانە لە فنجانمدا بەحسی سڕی دەهەنی نوقتە بە نوقتە بگەڕێی سەری موویێ نییە بێ نوکتە لە دیوانمدا نالی ئەو نوقتە کەوا بوو بە نیشانەی چاوی من لە سفحەی ڕوخی ئەو دولبەرە نیشانم دا ئەمە ئەمە ڕێک نالی نییە وە ساقی نالی هە لە ناوێ شعر هەیە وەکو پێتە بوت شعرێکی نا ئەمە نالی هەل ناو ئەم شعرا ڕێک خۆی و ناو بۆ ناو دێڕەکانیە پیاساک نالیەتی شعری تیا با هەر لە مادەم لەسەر شعرەکەی نالی بووی ئەگە بیری بێ لە دیداری شاعران پرسیارێکم کرد لە هەموو ئەدیب دۆستانم کە ئەدەب دۆستانم کرد لەوێ لەوەی کە ئایا شاعیر ئەبێت ناو باردۆخکانە بێ اینجا شعرەکەی بۆ دێ مەسەلەن شاعیرێک عاشقە اینجا شعری ئەڤینداری بۆ دێ شاعیرێک ئەبێ شۆڕشگێڕ بێ اینجا شعری نیشتیمان پەروەری بۆیە یا شاعیرێک با بڵین لە ناو سۆفی و دنیای ئاینیا بێ اینجا شعری ئاینی بۆیە ئەمە ڕایەکە ئەڵەن بەڵێ وایە بەڵێ بەو شێوازەیە قسەی شێڵێ ئاگر لە شوێنێک نەبێ دووکەڵ هەڵناستێ بەڵام ڕایەکی کەشێ ئەڵێن نەخێر لەوانەیە ناو باردۆخکانە نەبێ و بتوانێ بتوانێ بێڵێ ئەگەر وایە مەسەلەن نالی بۆ ئەڵێ دەخیلت بم نەخیلی یا ڕوتابی وەها شیرین و سینە نەرم و دڕەقی نالی لە خاک خۆڵی شارە زورە چۆن توانێتی ئاوا وەسفی دار خورما بکا پرسیارەکە لێرە ئەوەیە ڕاست طبعا شعر بریتە لە لە ئەو مەشاعر و هەستانەی کە لە ناخی ئینسانایە. نووسینیشی بریتییە لە قوتی دەربڕینی کەسەکە. ئێستا زەلامی وا هەیە تێ درۆت بۆکە لە ڕاستی کەسێکی تر جوانتر. حەدیسی پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێت جاری وایە دوو کەس دێن بۆ لام یەکێکیان زمانی پاراوترە درۆکەی ساڵەکە بەسەر ڕاستی کەسێکی ترا من حکم بۆ درۆزنەکە ئەدەم بەڵام فإنما أقطع أقطع له قطعة من النار قەتعی ئاگری دۆزەخی بۆ بن لە ڕۆژی قیامەتە خوای گەورە مێرەبان ئەو حکومەی کە بۆم داوە لەسەر درۆکەی خۆی لە ڕۆژی قیامەتە بێتە ئاگر بۆی پێغەمبەری خوا صلی الله علیه وسلم لەوەیە مەعسوم نییە لەوەی کە ینی عسمەتی ئەوەی نییە کە حکمی حکمی کەسێک بدا کە کەسەکە مەسەل بە علمی غیب خوا ئاگاداری کاتەوە بڵێ نە ئەوە درۆی کرد ئەو ڕاستی جاری وایە کەسەکە بە درۆ حکومەکەڵی پێ حکم بۆ درۆزنەکە ئەدا ئەمە حەدیث صحیح لە صحیح مسلمایە من وا ئەزانم شاعر قوتی شعری ئەگەر لە ناو دۆخی ژانە بێ ئەتوانێ ئەنی مەسەل بۆ نمونە کەسی عاشقی کەسێک نەبێ بێت تەسویرێک من خۆم شعرم هەیە شعری غەزەلیم هەیە وەصفی ئافرەتە شێوەکەی کەسێک نەبووە لە دڵما عاشقی بم و بۆی بڵێم لە سەردەمی زانکۆیانی نە دڵداریم بووە و نە کچێک هەبووە حەزی لێ بکەم مامۆستا نە بەخوا من تابەکانی زانکۆی هاوڕێم ئەوە ئەبیننەوە ئەزانن. من لە هینا پێمانەوت مەلا چونکە من لە پۆلی چوار هەر جوبەم کرە بەرە بە جمعە مەما هاتم بۆ زانکۆ. ناڵێم حەز لە دڵمە حەز لە دڵا هەر هەیە ئینسان هەر ئەوەنە گەیشتی هەرونە چاوت کردووە لە مەس قۆناغی مراقیە حەز هەیە غەریزەکە هەیە بەس وەڵی ئافرەتێکی تایبەت نەبووە حەزی لێ بکەم تا شعری بۆ بنووسم وازحە شع ئەنی وازحە هەبووە بەتەما بووم داوای بکەم مەسەلەن شعرم بۆ نووسیوە بەتەما بووم ڕێکی نەهاتوو وازحە ئەوە هەیە بەڵام شعرم هەیە بۆ کەسێک نییە راتوو وتمە با غەزەلێک بنووسم ناتان دەم بە شەڕات خۆ من شعرم هەیە بۆ ئافرەتی تر نووسیومە بە تەما بووم بیخوازم بۆ خێزانم خوێندووەتەوە نابێتە شەڕمان لەسەرەوە تیادیە بە تەما بووم یعنی شعرێکم هەیە بۆ کچێک نووسیومە بە تەما بووم داوای بکەم فعلەن پرسیارشم کرد بە دوایە وتی کەسی تر بە تەمامە ڕێکی بۆ من نایەوە ئەمانە وازح ڕێکی ناتوە ینی بەس نەچوومەتە داوای بە ڕسمی وتمە بڕۆن تەئکید کەنەوە بزان ڕێ چۆڵە بچمە داوای وتیەتی نەخێر ڕێ چۆڵ نییە ئیتر نەچووم داواوەتانێ مەسەل بۆ من بڕۆیتە داوای کەسێ بڵێ من تۆم نایە شوت پێ ناکەم من کەسەکە دوو کچم ناردووەتە شوێنیا من بڕۆن پرسیاری لێ بکەم بزانم کچە ڕێی چۆڵە داوای بکەم وتیان ڕێی چۆڵ نییە داواکاری هەیە بۆ کەسێکی تر تەواو من دانیشتوم لێ بەڵام وەکو داواکە یەک کەس داوام کرۆ خێزانم بۆ داوام کرۆ ڕێکرد جا بەسم وتانێ شعرم نووسیوە بۆ کچە پێشەوە وتمە ما نووسم ئەگەر ڕێکی هات لە پێشەوە لە مێشکی خۆما لە یەکمدا ڕێکی هات پێڵم ئەمە پێشەوە بۆتم نووسی شعرم نووسیوە بۆ ئەوانە ڕاست بەڵام نیەتی نووسینەکەش دەورە بینێرەکە بە جۆرە عوزریشە شعری عوزری وەکو پێتم وت شعری عوزری حرام نییە وەسفی کچەکاکەی تۆ مجون نییە باسی سنگ و باسی مەسەلەن وەسفی شتێکی بکەی نا تۆ باسی ئەوەکی کە تۆ خوا تۆی جوان خوڵقاندووە تۆ بەناو مەسەل لە ناو یەکێک لە بەیتەکان بێتە بیرم نووسیمە وەردی من بێت و گوزەر کاتن بە نێو گوڵزاردا گوڵ هەتا دنیا هەبێ بۆنی گوڵ و عەمبەر دەکا دێمە شعری غەزەلە بێ بزان کوێی حەرامە چیمە ئەگەر ئەو گوڵەی من بێت و بەناو گوڵزارا تێپەڕێ هەتا هەتایە گوڵ بۆنی گوڵ و عەمبەرەکا ئەو نەک بۆنی خۆشە گوڵ بۆنی گوڵ لەوەکا ئیسا ئەمە چ حەرامێکی تایە من چیم وتووە یانی هیچ مجونێکی تایە ئەمە عذریە ئەم شعرە شعرێکی حەڵاڵە جائزە اعتیادیە بۆ بۆ ژنی نامەحرەمیش بینوسی گوناحت ناگەیە ئەمە مامۆستا تێبگەیە ئەنجام بەسم ئەو کاتە من نووسیوم بۆ کەسێک بۆ حەزم کرۆ داوای بکەم نووس بەس من شعرم هەیە شعرم هەیە بۆ کەس نەمنووسیوە خۆم دێتە بیرم یانی لە بەردەمم لە بیرم نییە ینی هەنێک لە شعرهامە بۆ هاتووە ئیلهام بۆ ماتۆتمە با بێم وەصفێک بکەم مەسەەن ئەو شتە وەصفێک لە شعرێکی نالیەوە جارە ئیلهام بۆ هاتووە شعرێکم نووسیوە شعرەکە هەدەف نییە بۆ کەسێک نەنووسراوە بەڵام غەزەلە بەڵێ. باشە مامۆستا بێمە لای غەزەلێکە نووسی بوو لە ماوە بۆ دکتۆری بەڕێز دکتۆرە بوشرا بەڵێ. غەزەلێکی جوانە نووسی بوو جا ئەو غەزەلە خەڵک بە جۆرێکە مەسەلەن بیری لێ ئەکاتەوە ئەو غەزەلە بە چ شێوازێک نووسیوتە؟ دکتۆر بوشرا خوشکێکی زۆر بەڕێزە سیش خوا ئاگادارە هەر وەکو دامە پێمەڵێ برا سڵاو بۆ مامۆسای برام ینی خوشکێکی زۆر ڕێزدارە ینی تایبەت ڕێزی لام هەیە ئەو غەزەلەی من نووسیمە وەسفی زیرەکی و عەقڵ و فەهم و تێگەیشتنی یەکەم لە ئەوەڵ تا ئەخیر سەیری کە بزان وتومە حەزت لێ ئەکەم تۆ جوانی تۆ بیرم لاتە بیرتەکەم یا وەسفی جەستەی بکەم یا غەزەلێک وەصف و حرمەتی گەورەیەکەیەتی وازحە بە شێوازێک نووسرا من بۆ چەند پیا و شعرم نووسیوە یعنی بۆ بۆ دکتۆری زانکۆ مامۆسای زانکۆ بۆ دکتۆر محەممەد سابر نووسیم بۆ دکتۆر دڵدار دڵدار لە عەربیە بە زمانی عەربی شعر وەصفی زیرەکی و عقلیانەکەم یانی وازحە بۆ چەند بۆ چەند پیاو نووسیومە ئەمەی بۆ ئەم نووسیمە وەکو پیاوێک بۆم نووسیوە یعنی ئەمە هیچ ئەم شعرە بۆ پیاوێک شەرواوترێ بۆ ژنێکی شەرواوترێ دڵنیا بە ئەو کەسانەی هەر کەسێک تەفسیری شتێک بە عقلی خۆیەکە هەر کەسێک چی لە ناخیا بۆ ئەوە دەرەخە یعنی من لە شوێنێکا خۆم ئەڵێم ئەڵێم بیتێکی خۆم هەیە کاتی خۆ نووسیمە نووسیمە پیاڵەیەک ژەهری تێدا بێ کەی عسل خالی دەکا پیاڵەیەک ژەهری تیاابێ ئەتوانی هەنگوێنی لێداکەی هەنگوێنی هەر ژەهر داکە مرۆڤی وا هەیە پڕی دڵیەتی لە حەز لە ژن بەڵام لەبەر کلتور و عەیب و نازانم چی مل شۆڕەکا و ئەوانە و وای زانی کوڕ و کچێکی بینی وەیەکۆ یەکسەر بیری بۆ ئەوە ئەچێ کە ئیسا ئەمە هەردووکیان عیلاقەیان بەیەکۆ هەیە ژن و پیاوێکی لە شوێنێکا بینی لەسەر تەلەڤزیۆن ژنێکی بینی بەرامبەر پیاوێ ئیسە ئیژێ ئەم پیاوە حەزیا لەو ژنە ئەم ژنە حەزیا لەو پیاوە. پیاوێ شعرێکی بۆ ژنێک وەسفی ژنێکی کرد لە زیرەکیە لە عەقڵایە جێژە ئەمە بۆ غەریزە نووسی لەبەرەوە عەقڵی خۆی بەس ئەوەی تایە ئەو بیر ئەخر لەوە عیلا- ئەکاتەوە. پەیوەندی ئێمە لەگەڵ ژنا بەس جنس نییە ڕاست. ئەخر پەیوەندی ئێمە پەیوەندی جار وایە پەیوەندی مەعریفەیە ئەخر خۆ ژن بەس ئەو وای تێگەیشتووە ژن بەس ئالەتی جنسە و غەزەلەی جەنابیشی غەزەلێکی مەعریفی بێ و- غەزەلەکەی من لە ئەوەڵ تاخیسێکە بزان چ وشەیەکی تایە وشەی دڵداریە وشەکەی من لەم بۆ پیاوێکی شەر وایە نووسم ڕاست. یعنی وا دانە بۆ پیاوێک ئەو شعرە بۆ پیاوێک شەنووسم زۆر زۆر ئاسایی ڕاست. کەگەر وەسفی وەسفی جوانی تۆم کرد تۆ شعرێکم بۆ کاک عیسا نووسی وتم کاک عیسای جوان تۆ ئاوا و ئاوای ئەو معنەوەی دڵم پێ تۆیە جوانیەکەت لەبەرەوە جوانی هەزار معنای جوانی تایە جوانی ئەخلاقتە جوانی ڕووتە جوانی بەڵام ئەو معنەوە نیە من دڵم بە تۆیە خۆ گشتی ئەوە زانێ ئەنجا ئەوەی ئەوەی کە تێت معنایەکە بەقەی دکتۆر بشرا لەوە تێناگا دکتۆر بشرا جوان ئەزانێ من چیم وتووە ئەگەر معنایەک لە قسەکان یەک وشە یان بۆن بۆنێک لە بۆنەکانی غەزەلی دڵداری پێوە دیار بێ قبول ناکا لێم دکتۆر بشرا قبول ناکا من شعری وای بۆ بنووسم شعرەکە وازحە پێویست ناک عادەتەن شاعر یەکێک لە صفەت وەصفەکانی بۆ مەعشوق بۆ بۆ مەحبوبی ئەوەتانێ مەعشوقەکەی وا پیشاندە کە زاڵمە و نییە جوانە منەتی بە کەس نییە و دایمە مەعشوقەکانی ئەچەوسێنێتەوە و گشتی پێی ڕازیە و نالی مەحوی ئەڵێ ئەڵێ جنێوێ یال ئەفەرمێ هجومی عاشقانی دی کە مشتێ جوێنی پێبەخشین بەسەر خۆتانیا دابەش بکەن سابەش بکەیان ئەڵێ یەک مشت جوێنی پێماندا بێن ئەو مشتە جوێنە بێن باەکی جنێوێکمان بەرکەوێت ئەوە ئەوەی کە لە صفاتی شاعر جا نالی لەبەر ئەوە صفەتی با بڵێن خۆ چۆن بێژین خۆی بە زۆر مهم ئەزانێ و وەسفی خۆی زۆرەکە خۆی ناشکێنێتەوە ئەڵێ ئەو گوارەی کە بە گوێتەوە ڕەنگی زەردە زەرد بۆتەوە ئەوە لەبەرەوە باڵات بەرزە لە ترسا ئەترسێ بکەوێتە خوارەوە لە ترسا ڕەنگی زەرد بۆت هەڵە سەراپای گوارە زەردی تابوو لەرزە دەڵێ عاسی بووە لەو جێگە بەرزە ئەڵێ مناڵێ لە بەرزایی عاسی بێ خەریکاکەوێتە خوارەوە ترسێ ڕەنگی زەرد بۆت ئەڵێ ئەوە گوارە بۆیە ڕەنگی زەردە لەبەر ئەوە لە ئەونە باڵات بەرزە ئەڵێ مناڵێکە و بەو بەرزی عاسی بە و لە ترسا ڕەنگی زەرد بۆتەوە چۆن بێژی جۆرە لە جۆرەکان باس لە شکاندنەوەی گوارە لە بەردەمی ئاکا و باس لە باڵا بەرزەکەیەکە بەڵام بە ئەسلوبی نالیانەی خۆی کە وەسفیەکە. مامۆستا گیان بە نزیکە بووین و لە کۆتایی بەس ئەمە وتمان جەناب مامۆسای ئاینی شعر و ئەشعاریش تقریبا نزیکە لە مەلا و مامۆسا بەس بابەتی فەلەکناسی تۆ زۆر گرنگی بە فەلەکناسی ئەدەی زۆرە پێخۆشە بابەتی فەلەکناسی و ئەستێرەناسی چۆن بچیتە ئەو بوارەوە حەزت لێتی کاری لەسەرەکەی؟ بەڵێ طبعا فەلەکناسی من ماستەرەکەم لە علمی مواقیتە علمی مواقیت کۆمەڵێک زانستی تایە علمی جەبری تایە علمی فیزیای فەلەکی تایە فیزیای تایە هەر خۆی و هەروەها علمی مەساحە و هەندەسەی تایە لە زمنی علمی فەلەکی تایە علمی فەلەک ئەو گرنگیدانە بە ئەو جورمە ئاسمانیانەی کەوا باسەکرێ من پێش ئەوەش هەر بە طبع لەبەرەوە بە کاتی فەقەیەتی لەسەر بان ئەنووستم هەر سەیری یەسارەکان مەکرد و سەیری ئەستێرەکان و جوڵە و شتەکانی مەکرد معلوماتم زانستم کەن بەڵام کە چوومە ناو بابەتی ماستەرەکەمەوە کە علمی مەواقیت بوو بابەتەکە زۆر زۆر گرنگیم پێدا نزیکەی 400 بۆ 450 نزیکە لەو بینە 400 بۆ 450 سەرچاوەی فەلەکی کۆن و تازە کتێبی وایە هزار ساڵ بە لە ئیسە دانراوە بەڵام چاپ کراوەتەوە سێ مجلدە القانون المسعودی بەیرونی هێناومە هەمووی بە PDF هێناومە هەموویم چاپ کردوێتەوە هەموویم لە ماڵ یعنی گشتی لەبەردەسا هەیە حەزم لە بابەتی فەلەکی زۆر زۆر هەیە بابەتی فەلەکی بەو مەعنا شەرعیەی کە باسەکەین من لێرە ڕوونکردنەوەیەکی بچووک لەسەر بابەتەکە بدەم فەلەکی بە دوو شێواز بەکاردێت جۆرێکی پێوترە ئەسترۆنۆمی واتە زانستی فەلەک وەکو ئەجرامی سەماوی وەکو با بڵێن جست بابەتە ئینەکان جستە ئاسمانیەکان با بڵێن جۆرێکی تر لە جۆرەکان مەسەن برجەکان و ئەمانە جۆرێکی هەیە ئەم برجانە بەکاردێنێ بۆ دیاریکردنی داهاتووی تۆ تۆ ئەڵێ کاکە گیان تۆ بەرواری ئەوەی ئەوە لە دایک بووی ئەو پێوترێ ئەسترۆلۆجی تۆ بەرواری ئەوەی ئەوە لە دایک بوویت تۆ معنەی وایە لە ئەمساڵ کە فلان خۆر چووەتە بورجی فڵان و کەواتە تۆ لەم مانگایە تووشی فڵان بابەتەوی تووشی ئەوە پێشبینیەکانی داهاتوو بەرەو دوو جۆرە ئەویش جۆرێکی کەسێک اعتقادی وابێ ئەوانە کاریگەریان لەسەر ئەخلاق و سکوت یەماوێ ئەو پێی کافرە بێ کوفرە ئەوە شەریک بۆ خوا قەراردانە زۆر خەتەرە جۆرێکی شێوەتانێ خەڵکانێک هەیە بەپێی تەجارب هیوایان بە شتەکە هەیە ابن قەیمی جەوزی سەعدی سەعود و ئەمانەی باس کردووە لە هینا لە کتێبی کافیە شافیا کە کتێبێکی عەقیدەیە. مەولەوی هەر دیوانەکەی پڕە لەوەی کەوا ئەڵێ فڵان ئەسارە هەڵهات و فڵان نازانم چی. ئەوانە کۆمەڵی خورافیاتن بە پێی عیلم عیلمی زائیفە هیچ ئەسڵ و بنەمایەکی نیە. جا من کاتی ئەڵێم ئەسمان بورجی تیایە و بورجەکان ئیسفادەی لێ ئەکرێ بۆ بابەتی عیلمی فەلەک خەڵکانێک وا تێگەیشتووە من ئەڵێم دێم بورجی خەڵک ئەخوێنمەوە بڕێک خەڵک کەسایەتی خەڵک دیاری بکەیت و کەسایەتی خەڵک سایکۆلۆژی و ئەسترۆلۆژی کێشەی هەیە. بەڵێ ئەوە شتێکی ناشەرعیە دڵنیابە من قەت ڕەئیم لەگەڵ ئەوە نەبووە، بەڵام عیلمی فەلەک وەکو زانستی ئەجرامی سەماوی و ئاسمانیەکان و زانست زانیاری بەرامبەر بابەتە شەرعیەکان لە زانینی شەو نوێژ کاتی شەو نوێژ و کاتی ثلث سێیەکی شەو و مەسەلەن بوونی خۆر لە چ بورجێکایە و ئەبراجە سەماویەکان کە دوانزە بورجە و زۆربەی مفەسیرەکان لە تەفسیری ئاتی والسماء ذات البروج تبارك الذي جعل في السماء بروجا باسیان کردووە ئەوە بابەتێکی فقهی فەلەکیە پەیوەندی بە بابەتی دیاریکردنی داهاتوی کۆمەڵگا نییە و خەڵک نییە. ڕاستە باشە مامۆستا پرسیارێک لە هەر بابەتی بورجەکان لێ نزیکە لەسەر بابەتی لەیلەت قەدرە بەڵێ قورئان کە دابەزیوە لە شەوی لەیلەت قەدر دابەزیوە هاتۆتە ئاسمانی یەکەم بەڵێ پرسیارەکە جارێ ئەمەیە ئایا لەیلەت قەدر هەموو ساڵێک لەیلەت قەدری تایە هەموو ڕەمەزانێک هەموو ساڵێ هەموو ڕەمەزانێ تایەتی هەموو ساڵێک تایەتی بەڵێ باشە ئەی قورئان کەی دابەزیوە هەموو ساڵێک تایەتی؟ قورئان کە دابەزی ئەو ساڵەی کە دابەزیوە لە سەردەمی پێغەمبەرایەتیە پێش هجرەتە کە دابەزیوە باش لە شەوێکا یەک جار یەکەم ئاەت کە دابەزیوە ئەو شەوەیە کە ڕەمەزانیشا بووە اقرأ بەڵێ خوانا فەرمی شهر رمضان الذي أنزل فيه القرآن لا يتفرم إنا أنزلناه في ليلة القدر يعني ليلة القدر یەکەم جار کە اقرأ باسم ربك دابەزیوە ئەو شەوە بوو کە شەوی قەدرە لە دوای ئەوەش قورئان دوایی بە یەک جار لە دوای تەواو بوونی خوای گەورە میهرەبان یەک جار دای بەزاندوێتەوە سەر پێغەمبەر صلی اللە علیه و سلم جارێکی تر لە شەوی قەدرە لەو شەوایە هەموو ساڵێک لە مانگی ڕەمەزانە ئەکەوێتە دە شەوی کۆتاییوە پێغەمبەری خوا صلی اللە علیه و سلم دیاری کردووە کە لە چ شەوێکا بووە بەڵام خیلاف کەوتۆتە بەین دوان دوای فەرمێتی خوا ڕەفعی کرد لە دە شەوی کۆتاییە بۆی باشە مامۆستا پرسیارەکە لەوایە ئایا لە یەک شەوە دابەزیوە ڕەمەزان گۆڕانکاری بەسەرایەت هەموو ساڵێک دە ڕۆژ ئەڕوات بەڵێ لەگەل زەمەنا ئاخر فەرقی ئەوە هەیە. تۆ تۆ ساڵ دوو جۆر ساڵمان هەیە ساڵمان هەیە ساڵی شەمسیە ساڵی قەمەریش ساڵی قە- جا ساڵێکشمان پێ وترێ ساڵی نەجمی یعنی هەسێرە باش ساڵی هەسێرەی ئەوە بە پێی مانگ لە یەکدانەوە ئیسە مەسەلەن مانگی ڕەمەزان ئەسڵەن گەر وابێ مانگی ڕەمەزان بۆچی هەر جارێ لە مۆسیمێک ئاگرین ئەو ساڵ ئەو حەولەی لە شەرعا گرنگی پێدراوە ساڵی مانگیە بەپێی کاتی مانگە یعنی مانگ لەو دۆخەیە بێ زەمەن لەو کاتا گۆڕاوە؟ نا گۆڕانکاری لە ساڵەکە دروستە بێ بەڵام بەپێی خۆر تۆ پێت گۆڕانکاریە گینا بەپێی مانگ شەو مەسەلەن بۆ نمونە ئیستا شەو کاتێک کە مانگ پڕە پانزەی مانگە تر با لای تۆ بەپێی خۆر جوڵەی خۆر جیاوازە لە جوڵەی مانگ جوڵەی خۆر جیاوازە لە جوڵەی مانگ جوڵەی بە بینینی ئێمە یانی لە دیدی ئێمەوە بۆیە ئەوەی کەەوە بە پێی ساڵی شەمسی لە یەکە درێتەوە جیاوازە بۆی بە پێی ساڵی مانگی واتە لەیلەت القدر لەو ساڵەیە بە پێی مانگ لە یەکە درێتەوە گۆڕانکاری تیا بەپێی مانگەکە لێکە بەڵێ بە پێی مانگەکە لە یەکە مامۆستا ئەگەر بە پێی وەرزیش بیکەی لەیلەت القدر ئەکا لە 33 ساڵە یەک شەو بووە نا تۆ تۆ بە زستانی لە یەکێ دەیتەوە ئەگەر بە ئەی تۆ زەمەن بە زستان و گۆڕانکاری هاوین ئاخر ئێ زەمەن گۆڕانکاری بەسەر هاتووە ئاخر مامۆستا. بابەتەکە زستان و هاوین نییە بابەتەکە شەوە زستان و هاوین ڕەبتی بە ڕۆژەوە هەیە تێگەی ئیستا یعنی سە زەکات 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 مەسەلەن بۆ نمونە بەپێی مانگی هیجری لە یەکە دێت ساڵی داهاتوو تۆ یانزە ڕۆژ دە ڕۆژ یا یانزە ڕۆژ پێشەوە چکە دە ڕۆژ و ڕبع ڕۆژ تقریبا پێنج یەکی ڕۆژێک ایامه سند و خمس سند یعنی 354 ڕۆژ و خمس پێنج یەکی ڕۆژێک واضحە لە علمی فەلەک ئەمە ئەوە مەتنێکە واتە 354 ڕۆژ و پێنج یەکی ڕۆژێک ئێمە گرنگمان نییە ئێمە ساڵمان ساڵمان ئەو نەیە بە پێی شەو بە پێی شەو تۆ بە پێی شەو حسابێک وەرز کاریگەری ناکا مامۆستا لەو وەرز حەقمان لە وەرز نییە لە مانگیە وەرز پەیوەندی بە مانگۆ بە مانگۆ نییە ئەو شەوەی کە قورئان دابەزیوە شەوێکی زستان بووە ئاخر حەقی نییە لە وەرز حەقی لە شەو تۆ بە پێی شەو لە یەکی دەرەوە تۆ لە ناو شەوای مانگ ئیسە لە چ دۆخێکایە مانگ لە شەوی 23 بۆ نمونە لە ئەگەر لە 23 یا 27 بۆ نمونە لە 27 لە 27 دا بزێت دۆخی مانگ لە چ دۆخێکا بووە ساڵی داهاتوو دۆخی مانگ لەو دۆخەیە بێ لە هەر وەرزێکا بێ کێشەمان نییە ساڵی دوایەوە دۆخی مانگ لەو دۆخە مانگی حسابی بکەین بەپێی مانگ حسابی ئەکەین بەڵێ جا وەک کێشەیەکیش هەیە ئیسە جەماعەتێک پەیا بوون جەماعەتی نەسی کە ئیسە وەختی نییە من لە کاتی خۆیان ڕەدیانە دەمەوە ئینشاءاللە ئەو جەماعەتە چی تێکەڵەکەن جەماعەتێک پەیا بوون ئیسا ئەڵێن مانگی ڕەمەزان لە مانگی نوایە هەموو ساڵێ هەموو ساڵێک بەپێی ئەوە لە یەکێ دەنەوە جاوە کاتی خۆی لە سەردەمی جاهیلیەتا هەر تاکو کۆتای تەمەنی پێغەمبەر صلی اللە علیه و سلم ئەو نەسیئە هەبووە. پێغەمبەری خوا سەڵات و سەلامی خوای لەسەر بێت لە کۆتایی تەمەنیا لە حەجەت الوداع کۆتایی بەوە هێنا. دوای ئەوە مانگ ئەخزێت ئیتر کۆت گۆڕانکاری بەسەر ئیندیا بەپێی مانگی لە یەکە درێتەوە جاران حساب کراوە بۆ ئەو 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 چەند ڕۆژە کە ئەپەڕێ لە مانگی خۆری و مانگ بەڵام لە کۆتایی یا پێغەمبەری خوا صلی الله علیه و سلم کۆتایی پێ دێنێت ئیتر دوای تەقویمەکە لە سەردەمی ئیمامی عومەر دروست ئەکرێ جا خزان و شتی تیا دروست بووە و ئیشکالە فەلەکیانی کە هەیە ئەوە من بۆی هەم چونکە ئیسە حالیەن من لە مەیدانەکەم بۆ بابەتە فەلەکیەکە لەبەرەوە نەبووەتە نەبۆتە کێشەی ڕۆژ بۆیە قسەی لێ ناکەم ئەگەر هەر کاتێ بێتە کێشە و خەڵک پرسیاری بۆ دروست بوو تاک بە تاکی جواب دەینەوە ان شاء الله لە دەرفەتەکە ئەمەش ئەو کاتە میواندارێکی تر دەکەین ان شاء الله لە خزمەتتان مامۆستا جاسم کەلاری یاخوا بەخێر بی زۆر خۆشحاڵ بووین ئەمڕۆ هایتە ڕوانگە لە پۆدکاستی ڕوانگە لەگەڵ گەنجینەکەمان ان شاء الله جەنابیش یەکێکی لە گەنجینەکانی ئەم نیشتیمانە بە هیوای ئەم پۆدکاستەی جەناب کە باسی ئاڵنگاریەکانی ژیانە کرد باسی ئەدەب و شیعر و باسی فەلەکناسی و کردم و بێتە پەیامێک بۆ ئەو گەنجانە بۆی خزمەتی ئەم نیشتیمانە بکەن ان شاء الله زۆر زۆر بەخێر بی. خۆشحاڵ بووم لە خزمەتتانا خوا بتان پارێزێ. سەلامەت بی لە کۆتاییا پەیامێکمان هەیە بۆی بخەینە ناو گەنجینەکەوە و زۆر بەخێر بی. لە خزمەتی بەڕێزتان. سەلامەت بی یاخوا. ئەی گەنجی نیشتیمان ئاوڕ مەدەوە، هەنگاوێکی تۆ گەنجینەی ئەم نیشتیمانەیە. هەموو ئاستەنگەکان ببڕە هەمووان چاوەڕێی تۆین.